ئۆکەی. سڵاو و ڕێز و خۆشەویستیمان هاوڕێیانی خۆشەویستم زۆر بەخێر بێن بۆ live stream ێکی نوێ دەتوانین بڵێن دوایین live stream مان دەبی لە 2022 بە خێراتنێکی گەرمتان دەکەین دانە بە دانە زۆر زۆر بەخێر بێن ماوەیەکی زۆر live مان نییە بەڵام وعدتان پێ دێن ئەو شەو شەوەکی مێژوویی بی شەوەک بی لە بیرمان ببینێتەوە یادگاری تۆمار بکەین باسی دە لە خۆشترین یاریەکانی ئەو ساڵمان و وەروە دە یاری چاوەڕوانکراوی ساڵی داهاتوو دەکەین من نامەوێت زۆر قسە بکەم بە میوانداری ئەو یوتیوبەرە خۆشەویستانە ئینشاڵە کاتێکی خۆش بەسە دەبەین و وەعدتان پێدەدەم لە تا تا کۆتایی دانیشن لە کۆتاییەکەی لە channel ی ژیرەوە دە دۆلاریش دەبەخشینە بینەران پرسیارێک دەکەن لە کۆتاییەکەی پرسیارەکە بزانن دە دۆلار دەبەخشین لە مامەزانەوە دەست پێ دەکەم مامەزانە سڵاوی خۆت بگەێنە و بە کورتیش پێمان برێ 2020 ساڵی خۆش بوو ناخۆش بوو لەبەرچی سڵاو و ڕێز هەموو لایەک خۆشەویستان هاوڕیان خۆشحاڵم کە ئەو شۆ کۆ دەبینەوە بێکەوە دووبارەوە ساڵەکەی بەڕێوە دەکەین 2022 لە کر من ساڵێکی زۆر خۆش نەبوو بەڕاستی بە هەموو شێوەیەک ینی ساڵێک بوو کە یان 21 و 20 خۆشتر بوو بەڵام ئایبیشی نەبوو چکە دوو گەمەی زۆر زۆر گەورەی تێدا بوو لە ڕووی گەمەوە ئەوانی تریش بەڕاستیان دەکشتی گرانی ئەو شتانێک دا بوو وەزعەکە لۆیە زۆر بەدڵم نەبوو نامەوێت زیاتر قسە بکەم با جەماعەت قسە بکەن مامە حەمە گیان بفەرموو. سڵاوتان لەبێ خۆشەویستان زۆر پێ خۆشحاڵین کە شەیشتیش لەگەڵ ئەوی خۆشەویستین زۆر دەمێک ئادانە نووشین جێکی خۆش وەرگین ئینشاءڵا ئەم شۆشەیەکی تایبەتە بێ لەگەڵ ئەوی خۆشەویست 2022 لە بۆت کو بوو مامە حەمە 2022 من یاریم زۆر زۆر کرد ئەتوان بڵێم یەکێک بلو ساڵانەی زۆرترین یاریم تاقیکردەوە ویارەکانیش زۆربەی باش بوو ینی لە باشەکان بوو لای منەوە دەست خۆش ماماکە بەخێر بیتەوە لە مێژە دیارنی دەمەوێ پێمان بڵێ 2022 لە بۆ چۆن بوو وەسڵای خۆشت بگەێنم. سڵاو لە هەموو لایەک 2022 یەکێ بوو لە لاترین ساڵەکان بۆ یاری ئەلکترۆنیەکان بەداخەوانێ بەس ئیتر چی بکەین ئەم ساڵانەشی تێکە یاری زۆر خۆشە بۆ ئەم ساڵ بڵاو بات و بەس هەمووی دواخرا بۆ 2023 بۆیە 2023 زۆر چاوەڕوان تریەکەم بۆی مقارنەتان بەم ساڵ چکە ئەوانەی ئەمویست لەم ساڵە هەمووی دواخرا. دەست خۆش خۆشەویستان لای من 2022 لە ڕووی یاریەوە یاری باشی تێدا بوو چێژم لێیان وەگرت بەڵام 2022 بە گشتی لە بۆ من تاون چێژ زۆری هەبوو خوای گەورە ئێڵی پێبەخشین کچێکی پێبەخشین دڵم زۆر زۆر پێی خۆشە بۆیە 2022 سپاس نەخشە بێ لە هەر هەمووان 2020 ساڵێکی خۆش بوو بە گشتی لە بۆ من دڵم زۆر پێی خۆشە بەڵام 2023 یاری زۆر گەورە دێ یاری ناوازەش دێ ئێستا جگە لەوەی تۆپ دەی خۆمان باس دەکەین لە بۆ ئەو ساڵ باس ساڵی داهاتوش دەکەین کە تۆنێک یاریە ئەی نازانم جەماعەت تازە من دەگەڕام وتم یاریەکان لە بۆ خۆم هەڵبژێرم هەست دەکەم بەبێ ئەوەی ناوی هیچ یاریەک بێنین جارێ بەڵام هەست دەکەم 2023 2022 بە version ێکی باشتر چونکە زۆربەی یاریەکانی ئەو ساڵ دواخرانە بۆ 2023 مامەزانە تۆ دەڵێ چی زۆر زۆر ڕاستە زۆربەی یاریەکان دواخران بەڵام 2023 ئەمنیش وەکتو کە گەڕامە لیستەکە یعنی دەمیست top ten ی دەربینم 20 یاری هەبوو لەوانەیە لەو بیستەی کە باس دەکەم هەندێکیان دوا بخرێنەوە top ten ێک کە هەمە ئێستا ئەوانەش یەک دوانێکیان دوا بخرێت شک دەکەم بەڵام ساڵێکی زۆر زۆر گەورەیە یعنی بەڕای من 2023 لە پێ ساڵی ڕابردوو خۆشترین ساڵ دەبی لە ڕووی یاریەوە لەوانێ لە بۆ من زۆر یاری horror ی تێدایە لۆیە حەزم لێیە لەوانەیە وابی Alan Wake و نازم Resident Evil و ئەو بابەتانە بەس ساڵێکی زۆر زۆر خۆشە با دوا خرابی دڵم خۆشە. مامە حەمە تۆ چۆن تەماشای 2023 دەکەی پێت وایە 2022 دووارە دووبارە دەتەوە بە version ێکی باشتر یان بە گشتی هیوا چۆنە بۆ 2023 زۆربەی وەکو باسەکە 2023 دواخرا بۆ 2023 ینی دواخرا بۆ 2023 دڵنیام یاری زۆر باشی تیاابێ لە 2023 چونکە زۆربەی کۆمپانیاکان شتەکانی خۆیان دواخست ئەمە ژاکە یاریەکانیان لەولاتر زۆر باشتر دەربکەون چکە عادەتەن تەسەوراتمان زۆر بەرز بوو تەسەوراتەکانمان خراپ بوو لەو کۆتاییە ئینشاڵا بۆ 2023 ئەوە نابێ و هیوام وایە کە ساڵێکی زۆر شاز ئەبێت یاری جیاواز خەڵک تاقیەکانەوە یاریەکانیش بەرەو ئاراستی یاری گەورەتر چوونە فراوانترن ئێستا لە چاو جاران. ماماکەم هەست دەکەم تۆ زۆربەی یاریەکانی کە خۆت چاوەڕوان بووی چۆ 2023 کە تازە باشت کرد پێت وایە 2023 لە 2022 باشتر بی؟ وەڵاهی بەس دواخرانی تر ڕوونەیات بە تەئکید بەس مشکلەکە ئەوەیە ئەو یاریانەی چاوەڕێم هەموو ئیحتیمالی دواخستنی هەیە و لە هەمووشی مهمتر پەیوەندی بە شەڕەکەی ڕووسیا و ئۆکرانیاوەیە ئەو شەڕە تەواو نەبێت دڵم ئەو ناخواتەوانێ spoil بەس یەک ناکەم بەس شتی دەزانم باسی یاریەک دەکەی spoil ناکەم ئەرێ وەڵا یەک شتی 2022 زۆر بەدڵ بوو ئەویش ئەو بوو God of War و بەڕازیل دەرکران ئای درم درم قرچێک لە ئێستاوە مامەژین جارجار کامێرەکەی بکوژێنەرەوە. okay خۆشەویستان ئەوساڵ جگە لە یاری مەسەلەن یاری ئەلیکترۆنیەکان مۆندیالشمان هەبوو تازە ماماکان باسی کرد بیرماناتەوە پیرۆزبای لە هاندەرانی ئەرجەنتین دەکەین کە بوونە براوە ڕاستە من جمهوری بەرازیل بووم پێم ناخۆش بوو کە بەرازیل دەرکرا بەڵام هەر دەمەوێت لێشتان پرسم دەمەوێت لێتان پرسم هاوژەر هاندەری چێ بوون و هەستتان چۆنە کە ئەرجەنتین بردیەوە با محەممەد تۆ دەست پێ دەکەم تخوا پرسیار لەم مەگە من دڵم لەگەڵم ماڵێ دڵم یێشا ئاوایە مەسەلەکەی من من جمهوری هەرچی بووم لەم مۆندیالا دۆڕا ینی هەر ڕووم کردە هەر شوێنێ کرایە دەرەوە باس دەکەی بەڵام هەر پێشم خۆش بوو یانی لە لایەکی تریشەوە کە میسی مۆندیالێکی دروست کرد بۆ خۆی چکە ئەو ئەفسانەی پێسی پێی مام ئاکام تۆ هاندەری چێ بووی ئەگەر پێمان بڵێ یەگەر نەژڵێ هەر ئاساییە بەڵام هاندەری چێ بووی و هەستت چۆن بوو کە ئەرجەنتینیش کاسەکەی برد؟ من لە ئەوڵانێ هەر جمهوری ئەرجنتین و فەڕەنسا بووم ئیتر کە یاری کۆتایی ڕوویە یاریەکە دەست پێ نەکرد و بردبوومەوانێ یعنی ئەم مۆندیالە بۆ من خۆشترین مۆندیال بوو بەڕازیل زوو دەرکرا کۆتایش بۆ ئەرجنتین و فەڕەنسا بوو بە هەر لایەکە بشکایە هەر هەر کاسەکە بووە من بوو بەڕاستی بەس زیاتر پێم خۆش بوو ئەرجەنتین بیبردایەتەوانە لەبەر مێسی ئەو بوو ئەوەش ڕوویا و ئیتر ناڵم خۆشترین مۆندیال بووە تاکو ئێستا سەیرم کردبێت و یاریەکەی ئەرجەنتین و هۆڵندا لەگەڵ ئەرجەنتین و فەڕەنسا بەڕای خۆم بەخۆترین یاری مۆندیال بوون تا ئێستا. پیرۆزە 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 مامە زانا تۆ هاندەری کێ بووی و هەست چۆن بوو کە ئەرجەنتین کاسەکەی برد؟ ئەمە بەڕاستی بەخۆم زۆر لەگەر تۆپانە نیم نامەوێ واش بنوێنم کە خەڵک بینەر لە بە بینەران دڵی بینەران وا برێم چکە خەڵکانێک هەیە لە دنیاە حەزی لە ئەوەی نییە فوتبۆڵ نییە یەک لەوانە منم حەزم لێ نییە بە هیچ جۆرێک هەر سپۆرت بە من حەز ناکەم بەس یاری حەزەکەم بەخۆم یاری بکەم بەڵام وەکو ئەو دووە لە بینی دوای فەەنسا وەرزنتین من زیاتر حەز دەکرد حەزم دەکرد فەەنسا بیباتەوە یعنی ئەوها لە دوورەوە بین ئەوە بینەر نیم بەس حەزم هەیە لە بۆ فەریقکەن حەزم دەکرد بەڕازیل منیش دوایە کە بەڕازیل نەیبردەوە حەزم دەکرد فەڕەنسا بی بەس ڕۆشت. وەڵی ئەمە لەمێژە لەمێژە ئەوەندە هۆگری تۆپ پێ نەبووم یعنی بەخۆم هۆگرم سەیری مەسەلەن یاریەکانی خولەکان دەکەم بەڵام دۆ هەڵبژاردە لەمێژە هۆگر نەبووم بەڵام ئەو ساڵ گوتم بەڕازی شتە چی دەکا بەس کورە حای بردین کورە حای ناموسمان چوو کورە حامان ڕژا کورە وەڵای نەدەوێرا بچمە دەرێ نەدەوێرا قسە لەگە برادەرە چی بکەم ها بەڕازی نیە ئیشەکەی تێکدا بەس وەڵای پێم خۆش بوو لە بە میسی لە بە هەوادارانی میسی کە کاسەکەی برد پیرۆزباییانێ دەکەین لە ئێرەوە okay هاوڕێیانی خۆشەویستم دەینە سەر top دە یاریەکانی 2022 تۆنێک یاری هەیە بێگومان ناتوانین باسی هەر هەمویان بکەین بەڵام لیستێکمان هەڵبژاردووە ئەو لیستەش بۆچوونی ئێمەیە واتە ئەگەری هەیە تۆ لیستەکەی تۆ جیاواز بی ئەگەری هەیە یاریشی دیکە لە زیاد ئەو یارانەوە باس دەکەین تۆ لای تۆ top بی مەبەستەکە ئەوە نییە کە ئەوانە باشترین و خلاص هەر کەسە و ژمارە ژمارە دەینە خوارێ لە دە لە بۆ یەک بزانین باشترین یاریەکانمان چین و بە بۆچوونی ئێمە وەکو وتم لە comment مەنووسن تۆ ئەوهای ئەو ئەوها ئەو fan بۆی نامچە هەر کەسە بۆچوونی خۆتی ئاساییە و دەمێ ئێوەش بۆچوونی خۆتان لەگەڵ ئێمە بڕۆن ئەمە ئێستاش باسی ژمارە دەی دەکەین ژمارە دەی ئێوە چییە لە comment بینووسن و باسشی دەکەین کە بزانین چێ ئەو ژمارەیە زۆرترین کەس هەڵی دەبژێری okay لە مامە ئاکام دەست پێ دەکەم مامە ئاکام ژمارە دەی تۆ ئەو ساڵ دەیەم یاری دڵخوازت باشترینت هەرچی های ناوی لێ دەنێی لۆمان باسی بکە و لەبەر چی؟ ڕای مەوزوعەکە لێرە لە بێیاریایە کە ئەمە هاتۆتە ئێرەوانێ وازانم ئەم ساڵ بە هەمووی دە یاریم کردووە بە هەموویەوانێ بۆیە لێرەیە ئەوی ژاری دەکواریە وەڵی مەیکەن هەرچەنە دێمە بەس مەیکەن یاریەکی زۆر زۆر ئاسایی بوو ترس و شتەکانی ناوی زۆر سادە بوون یعنی بە هیچ جۆرێ لە بەشەکانی تری Dark Pictures باشتر نەبوو بەزی تر ئەم ساڵ release بوو مەجموعەیە شتیشی زۆر خاو بوو بەوانێتیایە سەربەوی نییە بەستم ئەوەیە یعنی ئەڵێم مقارنەتەن مقارنەتەن بە یاریەکانی Dark Pictures هیچ هیچ شتێکی تازەی نەکرد وە پێشیەوە دیار بوو کە یاریەکە یەکەم جار بۆ Stadia دروست کرابوو چکە delay هەبوو قەرارانی ئەدام کاتێکی زۆر لە بەردەما بوو بەڵێ. بۆیە بە هەموو شێوازێ من لەگەڵ یانە بووم و مەشیگەن بەس ئیتر دێم The Quarry. The Quarry لەلایەن مامە ئاکام دەیەم یاریە وەکو باشترین دەیەم یاری ساڵی 2022 یاخود چێژی لێوەرگرتبی لە 2022 okay هاوڕێیان دێمە لای مامە زانا مامە زانا دەیەم یاری تۆ ئەو ساڵ کە زۆر زۆرت بەدڵ بوو چێژت لێوەرگرت ناوەکەی چییە و لەبەر چیش؟ okay یەکەم شت جەماعەت ببورم بە مۆبایل لە خەتم لەوانەیە background م ئەوەیە چکە مالی هەموو تعمیر دەکەینەوە و لەبەر بەشە ڤیدیۆم نییە زۆر داوای لێبوردن دەکەم هەموو لایەکتان بەڵام ئینشاءاللە سبێنە ڤیدیۆیەکم هەیە زۆر شازە شاشە چیەوەم هینایە جەماعەت Series S. ئەوی دەکەیەوە یەکە بەزە من هەمە لە عێراق کاگاکام حەزی لە ئێستا ببورنەوە ئەو بابەتەم باس کرد گوتم بە ئاگادار بن من Dying Light هەڵدەبژێرم چکە بەڕاستی ئەو گەمانەی کە کردیتم بەخۆم ئەو ساڵە تقریبا من 25 یاریەکم کرد لێم هینایتم Dying Light دەتوانرم دەیەم خۆشترین یاریە یاریێکی خۆش و بەڕاستی بەش یەکەمی دەنگدانەوەیەکی زۆر زۆری هەبوو دۆمەکەشی زۆر خۆش بوو بەڵام نەمتوانی بهینمە نوێموانە چکە یاریەکانی کە ڕاستە یعنی لەوانەیە لەلایەن خەڵکیت کە Dying Light لەوانە خۆشتر بی کە هەمە بەس دە بۆ من دەیەم یاری Dying Light بوو Stay Human هەر بیری Dying Light م نەبوو باشە ڕقم دەما بیگە بیکەن بەدەت خواز لە کوارەکە بێنن هۆکارەکەی چیە لە بەرەوەی Dying Light زۆر زوو بڵاو کراوە یان پێم وای مانجی یەک بوو دوو بوو شتە چیوا بوو کە بڵاو مانجی دوو بوو پێم وابی یعنی زۆر لە مێژە بڵاو کرایتەوە Dying Light دوو لۆیە لەوانەیە لە بیری هەموو برادەران نەمابی okay مامە حەمە بێمە لای تۆ تۆ یاری زۆر کردوە ئەو ساڵ ئاگام لێیە زۆربەی یاریەکان تاخیر تۆ بۆیە لیستەکەی تۆ باوەڕ ناکەم لیستێکی ئاسان بی لە هەڵبژاردنی ژمارە دە لۆ بۆ پێنجی بەس پێمان بڵێ ژمارە دە چییە و لەبەر چی؟ وەکو مامەزانە Dying Light ی دوو ژمارە دەمە یاریگی خۆش بوو متعی هەبوو هەرچەنە تەسەوری زیاترمان لێکرد بەڵام شتی خۆشی تیا بوو بەشی خۆی کە ئەچیتە ناوەوەی تر حەزێکە نیتە دەرەوە و کاتێکی خۆش لەگەڵی بەسەربەری ماپوشتەکەشی زۆر زۆر باش بوو بۆ من زۆر زۆر باش بوو ینی ئەزمونێکی خۆشم لێ کرد چکە بەشێکیم زۆر بەدڵ نەبوو بەڵام بەشی دوو زۆر حەزێ بوو بەڕاستی چێژم لێبینی یعنی زیاتر لە بە ماپەکەی بەدڵت بوو یان چیڕۆک و gameplay یان شتێک کە زۆر تێکەڵی جیهانەکە بووم تێکەڵی جیهانەکە بووم تێکەڵی جیانەکە بووم پێشتر ئاو بە هاکەزایی سێرمە کرد بەس ئێستا زیاد لە پێویست تێکەڵی بووم وەکو یاریێکی گەورە سەیرەکەم ئێستا تەمام من هاوڕیانی خۆشەویستم لەوانەیە زۆربەتان ڤیدیۆکەی من تا من چکم هەم ساڵی ڤیدیۆی top دەیەکە دەکەم من یاری فیفا 23 کە لەوانەیە هاوڕێ زۆر تووڕە بکە و یاری هەڵبژاردیە فیفا 23 لەبەر چەند شەکی وەکوتم من زۆر عاشقی تۆپێ نیم بەو شێوەی کە برێم هەموو هەفتان سەیری یاریەکان دەکەم بەڵام فیفا 23 هەندێک گۆڕانکاری تێدا بوو کە پێم وایە زۆر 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 باش بوو لە بۆ فیفای و دوایین یاری فیفاش بوو EA تەواو تەواو گرنگی پێدا یعنی لە بۆ هەموو ڕوەکان EA ویستی شتێک بکە دوایین یاری فیفا زۆر کۆپێش زۆری فرۆشێ و زۆریش تەقیەوە یعنی بە تایبەتی power shot ەکەی کە زیادی کردیە پێم وایە شتێکی باش بۆ یاری فیفا 23 لە کوردستان بێگومان زۆر زۆر بەناوبانگە من لە ژمارە دەی خۆم یاری فیفا 23 دانایە پێم وایە یاریی باشی فیفایە یەکە لە باشترین یاریەکان فیفا کە لە مێژوو بڵاو کرایتەوە دەتوانن بە خۆتان تاقیکەنەوە بەو زوانەش لەسەر Game Pass و ئەوانەش توان سوودی لێ وەربگرن okay هاوڕێیانی خۆشەویستم پێشەوەی بێمە سەر ژمارە نۆ عادەتەن وا دەکەم ژمارێک دەڕۆین هەندێک پرسیار و شت دەکەین بابەتەکە گەرمتر دەکەین دەچینە ژمارە نۆ پێشەوەی بێمە سەر ژمارە نۆ دەمەوێت لە برادران پرسم لە مامە ئاکام ڕادەست پێ دەکەم تۆ لە مێژە یاری دەکەی بە تایبەتی مەسەلەن یاریەکانی PC دەکەی پێت وایە هەر gamer ێک یاخود هەر کەسە کە تازە بێتە ناو جیهانی game بە چ ژانرەک دەست پێ بکە و بە چ زۆرە یاریەک یان ناتوانین ناوی یاریەکیش بڵێ بە چ یاریەک دەست پێ بکە تاوەکو پێی بڵین gamer تاوەکو وەکو ئێمە یان وەکو ئەو gamer انی کە بەردەوام یاری دەکەن لەو فەزایە هەبی لەو کللتورە هەبی ئاگداری شتەکان پێت وایە نسحەتی تو ئامۆژگاری تو لە بۆ ئەو کەسانە چیە کە تازە دێنە ناو دنیا game؟ ئاسانترین یاریەکان یاری 2D ن ئەگەر لەگەڵ ئەوەشا 2D ش نەکەی یاریەکان یاری و Call of Duty بکەیت single player ە پێت ئەڵێ چی بکەیت و چی نەکەی خۆی ئەوانەی کە تازە gamer ن نازانن چی بکەن لە یاریەکە بۆیە یاریە linear ەکان Call of Duty ە Uncharted تا حدێت مەسەلەن ئەو یاریانە بکەم باشترێکە بەڵام هەچ کاتێ توانیتان یاریەکی RPG role play بە کاملی تەواو بکەن ئەو کاتە بە خۆ دەتوانین بڵێی gamer چونکە gaming بەس تەقەکردن نییە بەس بازاڵان نییە بێت لەگەڵ چیرۆگەیا داغڵ بی ببی بەشێ لە چیرۆکەکە و بزانی چیەکەی بۆیە ئەوەی یاری RPG مەزبوطی بکات ئەتوانێ بە خۆی بڵێ gamer نەک PUBG Mobile. دەست خۆش. لەگەڵ یاری سۆڵیش. مامە زانە تۆ دەڵێی چی تۆ ئامۆژگاری چیە بەو کەسانی کە تازە دێنە ناو دنیا video game یان تەمەنیان بچووکە دەیانەوێ بێنن پێیان بڵێن gamer gamer ڕاستەقینە چی یاریێک تاقیکەنەوە و پێت وایە ئامۆژگاری چە لە بۆیان؟ gamer بەڕاستی لەکن من پێناسەی gamer ی ئەو کەسانەیە کە یاری story دەکەن single player بەداخەوە یعنی ئەو کەسانەی کە بیانی من پێم خۆش نیە قسەی دەکەم بەس دەبۆ من ئەو کەسانەی کە یاری ئۆنلاین دەکەن بە تەنیا یاری ئۆنلاین دەکەن ئەوانە چێژی gamer یان نییە ینی نادیتە ئەوانە بەڕاستی یعنی ئێستا من کوڕەکەی خۆم مەسەن نۆڤا تەمەنی 6 ساڵەوە تازەوە Minecraft ی دەکا ئەم زار پێ دەرم یان دەهینمە ناو یاری story دەرم وەرە کوڕم کە Minecraft لە زۆربەی زۆری ئۆنلاینەکەم باشترە دەهیمە ناو یاری story چەند یاری story ئەو ڕۆژەکە TMNT ئەو Ninja TM Teenage Mutant Ninja بێ کۆتاوامان کرد ئەوەی کە ئێستا هاتیە. Shredder's Revenge ینی ئەو ئامۆژگاریمەوەیە کە یاری story بکەن وەکو کاکاکانش گوتی یاری story یەکانیش زۆربیان ئاسانە دەتوانانی یەکەم جار بە easy mode یش دەست پێ بکەن ئەوجا ئەو یاریە linear ەکان پێگومان یاری جیهان کراوەە هەندێک یاری جیهان کراوەش ئاسانە وەکومە یاری Far Cry ەوانە خۆشن ینی ئەوە نیەویش پێت دەڵێ کە دەچێت چێ ناچێت چێوانە بەوانە وەگەریش بتەوێت یاری بزەبت کە قرس بکەی دواتر یاری RPG و یاری soul کە ئاخیر مەرحەلەی یاری زەحمەتی یاری story کە کەسێک بۆ خۆی بکا دەچێتە قالبی یاری soul ەکان وەکو Elden Ring و Dark Souls و Sekiro ئەو بابەتانە ئەو کاتە بە خۆی دەڵێ کە تۆ gamer ەکی story بەرامبەر لاعیبەکی بە قوتی ئۆنلاینەکان. یەک شت هەیە فەرقی یاری ئۆنلاین و ئۆفلاین چییە؟ یاری ئۆنلاین عادەتەن ئەو کەسانن کە حەزەکەن عسابی یەکێ بگرن عینی و یعنی یاری ئۆنلاین وەکو وەرزش وایە وەکو دوو گۆڵی وایە تۆ لەگەڵ ڕۆبۆتێک یاری ناکەی ئاستی خۆ لەگەڵ ئاستی یەکێکی ترات تاقیەکەی تۆ کە لی ئەبیت ئەوان ئەوەی متعە لە لێبردنەوەکە بینی متعە لە یاریەکە نابینی ئەوان یاری ئۆنلاین ئەو مەوزوعی هەیە ئەو باسی هەیە مامە حەمە تۆ ئامۆژگاری چیە بۆ کەسانێک کە دێنە ناو دنیای video game پێت وایە چ جۆرە یاریەک بکەن یاخود چی یاریەک بکەن تاکو ببنە gamer ی ڕاستەقینە؟ ئەگەر مەسەلەکەی کاکزانە کە باسی کە بۆ ئەوەی تەمەنی کەم بێ بێتە ناوە ئەوانە من ینی زۆربەی کات پێشنیاریەوەم کرد یاری ئەنیمەیشنەکان بکەنەوە لە ئەنیمەیشنێکەوە وەرگیراوە یان خۆی بە شێوی ئەنیمەیشنیە بە شێوی پاپاییە ئەوانە بەڕای من باشترە بۆ کەسێک کە تەمەنی تازە بێت بەڵام ئەگە بتێ بێت لە دنیای gaming ەوە بە تەواوەتی تەوان یاری چیرۆکی زۆر بە قوت تاقی بکاتەوە بەڵام ژانرای RPG ئێستا زۆر زۆر بەرەو پێش چووە ینی بە کوردەکەی ئەگەر بتەوێت لە ئێستا بتێت چێژ و متعی full full ی video game ببینی لە ڕووی gameplay و لە ڕووی جیهان و هوەرەوە RPG ئێستا زۆر زۆر بەرەو پێشەوە چووە بەڵام وەکو شخصی خۆم زۆرم حەز لە action adventure ە action adventure و RPG بکەن یارەکان چێژیشی لێ ئەبینن زۆر و و لە ڕووی gaming یشەوە پێما بێل ئاستە تۆپەکانی gaming ن بەڵام RPG زۆر زۆر پێشکەوتووە لەم دقەیە و ئەو شێوازە یاریانە زۆر گونجا بەڵام ئەگەر تازە بوون ینی تەمەنی کەم بێ پێویستە یاری ئەنیمیشنەکان بکە زۆر باشترە وەکو Ice Age کە شتێکی یاریی زۆر جا مامەقالە و جەماعەت زۆر بەخێر بن یوتیوبەرەکان خۆشەویستن خۆشەویستەکان مامەقالە ئەڵێ چییە خۆی وەڵای برسی مەگاکە شتە خۆم بمبوورە خەدەماتە خەدەمات دەڕۆ خەدەمات زۆر باشە هاوڕانی خۆشەویستم ئامۆژگاری منیش بە کورتی پێتان بڵێم لە هەر زنجیرە یاریەک ئەگەر بتوانانی PlayStation تەبی یان خودی Xbox تەبی هەر کامەت هەبی کێشە نییە بەخۆی هەر console ەکەت هەبی هەوڵ بدەی لە هەر زنجیرە یاریەکی یاریەکی تاقیکەیتەوە مەسەلەن زنجیرە یاری God of War یەک لە God of War ەکان بکە لە زنجیرە یاریەکانی Sky مەسەلەن Elder Scrolls Skyrim ی بکەی لە Dying Light Dying Light یەکی بکە ئەگەر توانیت ڕەخسە لە هەر زنجیرە یاریەکی یاریەکی بکە لێی شارەزا بە کامەی لەگەڵت گونجا لەسەر ئەو بەردەوام بە وە یاریەکانی کەش هەوڵ بدە تا پێت دەکرێت تا بەردەستە تا بە خۆڕاییە تا Game Pass ێ تا PS Plus ێ ئەو شتانە هەیە زۆربەی یاریەکان تاقیکەوە چێژیان لێ وەربگرە بزانە بە گشتی کللتورەکە چییە ئەمە باس دەکەین gamer ەکانی کە باس دەکە بە هیچ یاریێکی مەڵێ نەخێر لەوانەیە یاری زۆر یاری هەبوو بە حیاتی وتم نەخێر ئەو یاریە قەت هیچ نییە بەس کە دەیکەی چێژەکی خۆی هەر هەیە متعەیەکی هەیە و تەنانەت دێ ناو مناقەشەکە لە ئۆنلاینە لە فەیسبووکە لە یوتیوبە دێ ناو مناقەشەکە دەزانی کەوا چ باسە و چ باس نییە okay هاوڕێ دەینە سەر ژمارە نۆ مامە حەمە ئەمکەله مامە حەمە لە ژمارە نۆ دەست پێ دەکەین لای تۆ ژمارە نۆی تۆ چی بووم و لەبەر چی پێش ژمارە نۆکە بێژە تۆ ناڵی هەموو یاریە بکەن هەتا پێیان ئێمە پێت ئەڵێم Life of Black Tiger بکە لە یوتوب باس بین و سەبا جەماعەتیش بیبینن Life of Black Tiger بەڵێ of Black با جەماعەتیش بیبینن ئەوە چیە بیاریە بیکە تۆ ناڵێ هەموو یاریە بکەن ناڵێم قەت ئەڵێم هیچ یاریە مەکەن و کورە کاکە تۆ کورە تۆنی قسە بیا مەبەستم یاریە بەناوبانگکارە زنجیرە بەناوبانگکار ئەو یاریە کێشەی گەورەیە بوو لەسەر story PlayStation دادرا بوو کاتی خۆی پێما بێستا شەر هەیە gamer ەکی زۆر بزانە ژمارەی dislike ەکانی هەشتاک هەیە بەرامبەر بە 19 K like کارەسات. یاری ئەمە ڕیکلامیشی بۆ کرابوو ئەمە ڕیکلامیشی بۆ کرابوو لەسەر PlayStation و بڵاو کرایەوانێ و ئەمە نازانم ئەیوت یەکێک مەجموعەی معلوماتی سەرۆکی PlayStation ە نازانم یەکێک لە بەڕێوبەرەکانە لایەتی ئیتر چۆن ئەڵێی blackmail ە چییە؟ blackmail ی کردووە و ئەم یاری پێ بڵاو کردوێتەوە. ئەجا کۆمنتەکانی زۆر خۆشە ڤیدیۆ یەک نووسیتی هەوادارانی Xbox ئێستا حالیان زۆر حەسوودن کە ئەو یاریە زەخمەیان لەسەر console ەکەیان نەکردی. comment ێکی جوان بوو دەست خۆش دەست خۆش دەست خۆش مامە حەمە دێمەوە لای تۆ ژمارە نۆی تۆ ژمارە نۆی من فیفا 23 فیفا ئەڵا بەخوا خۆش میسی بۆ دەرچوو میسیم بۆ دەرچوو قاڵی بەڵام من کڕیم بۆم دەرنەچوو من ئۆنلاین نییە باشە فیفا زۆر خۆشە من هەموو ساڵێک یاری پێەکەم دوو گۆڵی هەر هەموو ساڵێک کردومە ینی بە PlayStation کە دەستم پێکردووە بە دوو گۆڵیەوە دەستم پێکردو هەتا ئەم دەقێ هیچ ساڵێک نەبووە یاری ئەو ساڵی دوو گۆڵی نەکڕم بەس یەک دوو ساڵی ئەم ئاخیرە نەبێت کە دوای لە پێش PS کەوتەوە فیفاوانە فیفا بیسێ زۆر زۆر خۆش بوو بەلامەوە بەڕاستی چێژم لێبینی و بەردەوامیشم لە یاریکردن زۆر زۆر بەدڵ بوو ساڵ مامە حەمە لە ڕووی gameplay ەوە ساڵی پار بۆ ئەو کەسانە زۆر گونجاو بوو کە زۆر شارەزان لە فیفاە بەڵام ئەم ساڵ وای لێ نەکرد وای لێ کرد کە بتانی بە شێوەی ڕاستەقینە یاریکەی پاساتکەیت و هەڵی بێ ئۆڤەرکەیت و تاکتیک دابنێ لە ناو یاریەکە جاران چی بوو فێری skill skill ەکان بە قوت نییە لێ بسەنێ بڕۆخۆکە بەناو گۆڵەکەیە بەڵام ئەم ساڵ ئەوە نەما حرەکەی بدۆزیتەوە لە ناو یاریەکە بەس بۆ حرەکەی گۆڵکەی تر نەگیرێ ئەو حرەکەی تێگەی ئەوە نەبوو لە ناو یاریەکە ئەبە بە تاکتیک یاری کردە بۆ ئەوی کە یاری بکەیتەوە لە ڕووی defensing یشەوە بۆ من زۆر باش بوو لەبەری من کێشەی defensing ی مێ و یاری چیرۆکی زۆر زۆرەکەم لەگەڵ دوو گۆڵی شتەکە ئاین زۆر بەرەو پێش ناچم تێگەی لە ناو دوو گۆڵێکەیە هۆکارەکەی ئەوە ینی حەزەکەم تەوازنەیەکە بێ بۆی بتوام خۆم باش ببم ناویارەکە فیفا 23 ئەوی پێیە دەستەکان خۆش مامەزانە بێمە لای تۆ ژمارە نۆی تۆ نوێم باشترین یاری ئەو ساڵە چی بوو؟ ژمارە نۆی من Callisto Protocol بوو یعنی دەمبردە ژمارە سێ و چوار بەڵام بەداخەوە یعنی من هیوای زۆر گەورم هەبوو هەمومان یعنی گەمەیە یعنی دەمگوت لە دێت یعنی ئەوەش دەباتەوە دێت Space یش بە سەرویش دەکەوی بەڵام بەداخەوە کێشەی زۆر زۆر بوو یعنی یەک لەوانە کەم زۆر هەرچەندە ئەو شتەی وا لەگەر update تازە نەما کە ئەو ئەنیمەیشنانەی ئەو ئەنیمەیشنانەی کە دەمرد بەڕاستی جەڵتە لێ دەدام لە دەستی وەختی ئەو هەمووە شتێ پیشان دەدا هەموو جارێ هەموو جارێ ئەو نەما skip دەکرێت فاین skip بکەیت لە update ەکان باشتر بووە بەڵام حەزم دەکرد خۆشتر باوکەم بەس هەر chance م پێدا یاریەکە خۆشە بەڕاستی دەست خۆش بەداخەوە ماماکەم هەرخۆ ژمارە نۆی تۆ چی بۆم ساڵ Last of Us ی part ی یەک یە remake ئەمیش هەر لە بێیاریە خستومەتە ئێرەوانێ ئەگەر بتانێ Last of Us کەم بە شێوازێکی مەزبوط بە remake ی بیکەنەوانێ و هی ئەوەیە کە ئەگەر یاریەکە نەکڕی بە تاسە هەردووکی بێکۆ بکەیت و بێکۆ بیکڕن و نەجات جگە لە چیڕۆک و تەرتیبات شتەکەی چکە پێشترێک بینیومانە بەڵام لای تۆ ئەو جارە ئەو گۆڕانکاری کە کرا پێ دوایە متعەیەکی نوێ بدەداتە gamer تەبعەن ئەگەر fan ێکی سەرسەختی بی ئاڕۆڵا بەس ئیتر ناڵێم ی 70 دۆلار و شت نییە نەکەن حەفتای پێ بەن ئەمە بە تەئکید ماوەیەکی تر هەردووکی یەکەن بەیەک و هەردووکی بە 70 دۆلار فایفی بە 30 هەزاری کڕم ئەوێ ڕۆژێ ئەوە مەزبوطە ئەوە قەینە وەرە من پلی پێنجێکم بۆ کڕی بەخوا کەچی ئەوە قسەی خۆم هینا جێ گوتم بۆندێ دەیکڕم ئاخیرش بۆندێ کڕم مهم یاریەکە مهم یاریەکە بکەی مهم یاریەکە بکەی هاوڕانی خۆشەویستم ژمارە نۆی من وەکو مامەزانایە دە Callisto Protocol ە منیش هیوام زۆر بەرز بۆ یاریەکە من جارێ بە خۆمان دەیڵێن دەڵێن هیوا زۆر بەرز نەی باشە ئەو یاریە ناڵێم یارێکی خراپە یارێکی خراپ نییە معنای کەلیمە خراپ بەڵام ئەو یاری نییە کە ئەو چاوەڕوانیەک گەورەی لە بۆ خۆی دروست کرد یعنی gameplay انی نیشانیان داین زۆر زۆر جوان بوو یاریەکەش وەکو gameplay ەکەیە بەڵام چیژ یاریکردن و gameplay ەکەی سنووردارە و وەروە شتێک هەیە بە زمانی ئینگلیزی نازانم بە کوردی پێ پێ دەوترێت repetitive واتە زۆر دووبارەیە شتەکان یعنی هەز ناکەی gameplay ێکی نوێ فێر دەبی تەکتیکێکی نوێ فێر دەبی کەوا gameplay ەکەی بەگشتی دەوڵەمەند بکات دەوڵەمەندی ناکات لە یەک حەد دەیهێڵتەوە بەڵام چیرۆکەکەی okay ە گرافیک زۆر زۆر جوان بوو وەم زانی بیرات وەم دەزانی بە Unreal Engine 5 دروست کرا بەڵام Unreal Engine 5 دروست نەکرا بە 4.5 دروست کرا کە بە 4.5 ئەگەر حسابی خۆ بکەی کە بێتە Unreal Engine 5 دەبی چی لێ بێ گرافیک گرافیکەکەی بەڕاستی زیاد لە حەد جوان بوو سەرنجڕاکێش بوو بەڵام وەکوتم gameplay ەکەی لە ئاستە چی هێشتەوە زۆر پەری بەخۆی لە بەڵام لەگەڵ ئەوەشم ئەو یارە شایان تاقیکردنەوەی بەڵام بە 70 دلاری نا نەخێر بە 30 دلار 35 دلار بیکەی لە discount ێک پێم وایە چێژی خۆی هەر لێ وەردەگری. okay هاوڕێیانی خۆشەویستم بینە سەر ژمارە هەشتمان کە پێم وایە بەرەبەرە لەگەر هات نەخوارێمان یاریەکان لامان خۆشەویستتر دەبن و هۆکاری گرنگەکەشی باس دەکەین بێگومان ماما ئاکام لە تۆ دەست پێ دەکەم هەشتەم یاریت ئەو ساڵ کە تاقیت کردەوە چێژ لێ بەگرت چی بوو؟ بزانین کەس لە چاتا کردوێتی وارهامەر چل هەزاری دارک تایت کە بەم ئەخیرانە دەرچوو تاڵان یاریەکی ئۆنلاینە ئەمەش مەزموعشتی زۆری تیاکە بە دڵم نییە ئەویش چیرۆگەیان زۆر زۆر تێگەڵاو کردەوە نییە شتێ بێ بڵی چیرۆکە بەرەو پێشەوە ئەڕا هەر map map ە چیتە ناوانێ و تەواویەکەی لە ڕووی دیزینەوانێ ئەوانی حەزیان لە جەماعەت ئەوانی fan ی وارهامەرن یەکێک لە جوانترین دیزینەکانی هەیە یەکێک لە جوانترین قوڵایەکانیان بۆ وارهامەر دروست کردووە لە ڕووی enemy type ەوە لە ڕووی gameplay loop ەکەیوانێ زۆر مەزبوتە بەڵام هیوادار بووم کە لە ڕووی چیرۆکەوانێ تۆزێ باشتریان کردایە وەکو چیرۆکە بەرەو پێشەوە بچوویتە نەک mission ەکان بە عام دیار بن و بە ئارەزوی خۆ بچیتە ناوانێ. مام ئاکام دەمەوێت لێت پرسم من تا ئێستا وارهامەرم نەکردیەوە ئاشنای جیهان و فانتاسیا و شتەکانی نیمە چونکە دەڵێن چیرۆکەش زۆر گەورەی لە پشتە یعنی چەندین کتێبی لەسەر نووسرا ڕۆمانی لەسەر نووسرا زۆر دەوڵەمەندە دەتوانی پێم بڵێ مەسەلەن بە کورتی جیاوازی ئەو یاری لەگەڵ یاریی دیکە چییە و هۆکاری چیکەوە بەناوبانگە story ەکەیە lore ەکەیە وارهامەر وارهامەر هەر خۆی لە ڕووی کتێبەوانە کتێبێکی زۆر زۆر قوڵی لەسەرە مەجموعەیە کتێبی زۆرن مەجموعەیە فلیمن مەجموعەیە یارین یعنی لە لۆرد ئۆف دە ڕینگۆمانە زۆر قوڵترێکن چیرۆکێکی زۆر زۆر قوڵی هەیە وارهامەر faction ی زۆر زۆر تایە دنیاکە زۆر زۆر تاریکە ئەوانەی کە حەزیان لە sci-fi تاریکە وارهامەر یەکێکە لە قوڵترین چیرۆکە تاریکەکان کۆتاییەکی زۆر ناخۆشی هەیە بۆیە ئەگەر حەزە لە sci-fi ە خۆ قوڵکەرەوە لە جیهانی وارهامەرە چونکە زۆر زۆر تایبەتە ئێستا لۆرد ئۆف دە ڕینگ sci-fi و ئەو شتانە تێکەڵاون باشە مەجموعە چیرۆکتریان sci-fi بەڵام sci-fi تاریک نین جیهانەکە ناخۆش نییە جیهانەکە تێک نەچووە ئەمە یەکێکە لەوانە کە زۆر چێژی لێبینی ئەگەر بیکەی طبعا یاری co-op ە بە چوار نەفەرێکی دە ناوانێ gameplay loop ەکەی چییە چیتە ناوانێ و gear ەکە و upgrade دەکەی کارکتەرەکە و باشترەکەی هەر کارکتەری ڕۆڵی خۆی ئەبینێت دیتر یاریەکان وردە وردە لێو قورستر ئەبن و ئەوێشتی باشتر بەریتە ناوانێ و boss ی بەقوەترە بۆیەت و وەک co-op ە گێرس ئۆف وۆر عینەن گێرس ئۆف وۆر ستایلی گەمەی okay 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 تێگەیشتم تێگەی وڵا حەز دەکەم تاقیکەمەوە چکە کامێرەی کەسی سێمیش ئەوجارە پێم وایە زۆر لەبارترە لە بۆ gamer ی ئاسایی تاقی کەسی third person نییە لە گەر زۆر ناچێ بۆ خاتری خوا ئەمە first person ە ئەو دەرم first مەقسەدم first person ە یعنی shooter ی تەبیعیە چکە پێم وایە استراتیژی ئەو شتانەشی هەیە top down و ئەو شتانەشی وارهامەرێکتر هەیە third person ە کاکە ڕاوەستا ئەو ساڵەچکە دێ پێم وابێ ئەو یاریە. نانا ئەوە Space Marine ە ئەوە تانەیەکی ترە. وارهامەر ناڵێم وارهامەر جیهانە جیهان ئەوە نییە بڵێ یارێکی یەک type ی هەیە جیهانێکی کاملە هەر کۆمپانیاگە چێڵێ کاکە ئەمێ لەم جیهانەیە یاریە دروست کەم ئیتر first person ی هەیە استراتیجی هەیە role play هەیە دار و بەردی هەیە هەڵقەشی دێت series ی دێت ساڵە چکە TV بەڵێ بەڵێ هێنری کاڤڵ هێنری کاڤڵ سەرپەرشتی دەکە okay مامە حەمە بێمەوە لای تۆ ژمارە هەشتی خۆت بڵێ چی بوو من هەشتی من کاکەکان تو ڕاکە ئەپلەیکتێڵی ڕیکوێم ئەوەیە توڕەم ناکە من لە سەروترە ئەپلەیتێڵ زۆر زۆر چاوەڕوانی گەورە بوو زۆر زۆر شتی زیاترم ئەویست لەو یاریە زیاد لە پێویستی ئەوەش بوو دیارە یاریەکە زۆر ئەوە نەبوو لەلام بەداخەوە بۆ پلیکتێڵ کە شتێکی وای تیا نەبوو بەلای منەوە کە فەرقی هەبێ لەگە بەشی پێشووە بەس تۆزێک بەرەو پێشیان بردبوو لە ڕووی چیرۆکیشەوە تەنها سەرەتا و کۆتاییەکەی بەقوت بوو یعنی ناوەندەکەی حەزمە کرد هەر تای نەبێ هیچ هیچ ناوەندی هەر بەزیە ئەمی تەواو بێ یاریەکە لە ژێر دەست بەجددی چاوەڕێوەم ناکە پلی تێڵوا بێ لەسەر و ئەوشەوە متعام لێ بینی لەبەرەوەی کە عاشقی جیهانەکەیم عاشقی یاریەکەیم تێکەڵ بە چیرۆکەکەی بووم زۆرم لەسەر خوێندۆتەوە لەسەر چیرۆکەکەی چێژم لێ بینیوە بۆیە لە پلی هەشتەمم داناوە لە لای خۆم بەڵام ئەبوو ئەوە لە پلی دووەما بووە okay Plague Tale Requiem ژمارە هەشتی مامە حەمەیە مامە زانە دێمە لای تۆ ژمارە هەشتی تۆ ژمارە هەشتی من یاریەکە کە باوەڕ ناکەم لە لیستی کەستان بی ئەویش گۆتەم نایت خاتری خوا من لەو یاریە زۆر تووڕە من لەو یاریە زۆر تووڕە ئەو یاریەکە من لەبەر عاشقی دیسیم ئەم زۆر حەزم لە دیسی universe ە یعنی لە مارڤڵ زیاتر حەزم لێ ئەم حەزم لێ چکە dark ە زۆر حەزم لە جیهانی dark ە لە منداڵیەوە ئەوجا پێم خۆش بوو ینی بە هەر کۆچبی gameplay ەکەی خۆشە متعی هەیە gameplay ەکی خۆشی هەیە بەڕاستی بە چیرۆکەکەی ئەوها نییە دووبارە بوونەوەی زۆر تێدایە یاریەکە. بەس شێوازی gameplay ەکە و جیهانەکەشی گەورەیە بەڕاستی جیهانێکی گەورەی هەیە گرافیکەکەشی جوانە یاریەکە چێژم بە تەواوی لێبینی ئێستا تاوام نەکردەوە هەروە لە بەردەستمە بەزۆندێکە کردیتم یاریەکە خۆشە ئەوە نییە کە لە بۆ fan ی وەکو fan ێکی DC وەکو fan ێکی باتمان ئارکام و ئەوانە یاریەکە خۆشە. سی frame ەکە ئیزعاجی نەکردی مامە زانا یاریەکە سی frame ە ستاو یاریە زۆر ئەکشنە ئەگەر 60 frame با زۆر ڕاقی تر بوو. من بە frame زۆر زۆر بڕیار نادەم لەسەر یاریەک چونکە زۆر کەس کەس وایان گوت نازانم من لەبەروەی console player م زۆر کەیفم بەوە یان زۆر زۆر گرنگی بەوە نادەم کە یاری frame ی بەرز بێتەوە خۆشە بەڵام ئەگەر نەشبێت هەر چێژ لە یاریەکە دەبینم. بەڕاستی من من fan ی DC م و ئەم یارم هیچ بە دڵ نەبوو زۆر خاو بوو منیش وابووم منیش یاریەکەم کرد پێم تەواو نەکرا پێم تەواو نەکرا وا دیزاینیش کرا بوو هینی بۆ بێنن مارکێتی بۆ بێنن monetize بکرێ بە خاوی level up ە کرد و لە ناو بەشی یارەکە سێ چوار زۆر بەس پارەی تایە کە دوایی سەیرانەکرد ئەم سێ چوار زۆر پارەیە بۆ لێرەیە هەڵبەتە دوانی دانرا بۆی کە بیکڕی زۆر بەرەو پێش چوە پارەی چاکیان لە gamer بەرێ وا بیریان لێ کردبوو منیش پێم وایە پلانی بیدایەتیانەوە بوو کە یاریەکە ئۆنلاین بی live service بی بەڵام کە live service زۆر بە خراپی شکاوە سەر پەرەپێدەرەکان بڕیاریاندا بیکەنە single player بەڵام ناچارن تازە دیزینەکەی هەوا کردیە کە بیهێڵنەوە coin و مۆین و شتە بێمانایان ناگەنا هیچ پێویست پێ نییە هیچ هیچ پێویست پێ نییە ناو یاریەکەی بەزەوە وایان لێ کرد okay ئاڕێن هیوادارم لە Squad Suicide Squad ساڵە چکە ئەوەی ئینشاءاللە هاوڕانی خۆشەویستم ژمارە هەشتی من یاری GT 7 Gran Turismo 7 من وەک خۆم زۆر عاشقی یاریە چێبڕچەکان نیم مەسەلەن زۆر یاری چێبڕچێ ناکەم بەڵام لە Forza ی بی لە جەماعەتی Gran Turismo ی بی هەر کاتێک کە دێ من تاقیان دەکەمەوە یەک لەبەر ئیشەکەی دووش هەر حەز دەکەم بزانم update ێکیان کردیە بەڕاستی surprise بووم Gran Turismo لە مێژە نەکردیە یعنی لەوانەیە لە سەردەمی PlayStation دووەوە ئەوەندە خوم نەدایتە Gran Turismo لەوانەیە جار جارە دە دەقە چارێکێک لەسەر پلەیستارینگام کردی بەڵام ئەو جارە بە جدی گرافیک wow ئیشێکی جوانی لە بۆ کرایە بەڵام یارێکی قورسشە چونکە زیاد لە simulation ە زۆر زۆر قورسە ینی دەتانی ئاسانی کەی لە بۆ خۆت بەڵام ئەگەر بە setting ی خۆی بکەی زۆر قورسە لێ خوڕنی ئۆتۆمبێل بەڵام مهمەکەی چ بوو لە ئەوەی زۆر زۆر سەرنجڕاکیشە یەک gameplay ەکەیتی دووش گرافیک و جیهانەکە تەنانەت شتێکی تێدا هاوڕێیان مەسەرەن ئەوە ئاسمانە باشە تۆ دەڕۆی ئەستێرێک لەو ئاسمانە هەیە کە دەڕۆی ئەو ئەستێرەیە بە شێوەیەک دانرێ وەزنای ڕاستێکە لە track ەکە دەسوڕێ و ئەستێرەکە شوێنی دەگۆڕێ عەکسی تو یعنی بە شێوەیەک هەورەکە ئەو شتانە ئەگەر سەرنجیش نەدەی بەس هەر سەرنج ڕاکێشە یعنی زۆر زیاد زیاد لە حەد گرنگیان بە گرافیک دەیە بەداخەوە ray tracing ی نییە بە بە لە کاتی gameplay بە 60 frame ئەو شتانە کە حەزم دەکرد هەی بە بەڵام نیتی بەس بەجددی تام لێک Gran Turismo یەکێکە لە یاریە ناوازەکانی ئەو ساڵ لە ژمارە هەشتی منە okay هاوڕێیانی خۆشەویستم بێمە سەر ژمارە حەفتمان ژمارە حەفت نزیک دەبینەوە لە top 5 بەڵام هێشتا نەبگەیشتە top 5 ئەکەی top 5 هەمومان یاریە تۆپەکانی خۆمان دەبین مامە حەمە لە تۆ دەست پێ دەکەم ئەو جارە ژمارە حەفتی تۆ ئەو ساڵ چی بوو؟ ژمارە حوتی من Tunic Tunic ئەوەی کە کامێرەکەی لەسەرەوە بوو یاریگی خۆش بوو متعەم زۆر زۆر لێ بینی لەبەر ئەوەی کە جیهانەکەی زۆر نەرم و خۆش بوو لەسەر خۆ بوو کە بێتاقەتە بوومە و یاریەمە کرد ئەچوم دانیشتم یاریمە کرد بۆ خۆ جەوێکی ڕاقی خۆش و explore مەکە بەناو جیانەکە جیانەکەی زۆر زۆر جوان دروست کرا بوو و پڕ پڕ puzzle بوو ینی بە هەموو شوێنەکە کە ئەڕۆشتی ئەبە تێبینی شتێک بکردایە نەدەتوانی دوای لی دەرچیتەوە چکە پڕ پڕ بوو لە ڕێگا کاتێک ئەڕۆشتی دههزار ڕێگا ئەکرا لە ناو جیهانەکەیە بۆیە تێبینی شتەکان تەکرد موزیکی خۆشە لەسەر خۆ sound ەکان خۆش بوون یاریکی نەرم و خۆش بوو حەزم لی بوو بەجدی چێژم لێ بینی زۆر عیبیشە بۆ Plague Tale کە ئەو لە پێشەوە بێت. Tunic Tunic یارێکی خنجیلانەی زۆر جوانە لە هەر وەختێک ینی mood و جەوت هەر وەختێک بی دەتوانانی ئەو یاریە بکەیت چێژی لێ وەربگری مامە زانە بێمە لای تۆ ژمارە هەفتی تۆ ئەو ساڵ چی بوو؟ ژمارە هەفتم لەبیرم نەمایە جەماعات High on Life یاری High on Life High on Life بەڕاستی ئێستا حالێن وا دەیکەم ئەوان گەمە چکەشم دەکرد لە Xbox ی چکە دوو دوو گەمان دەکەم من لەو لای دوو لەو لای دوو لە PlayStation و Xbox بەردەوامە من لە دوو تەلەڤزیۆن لە دوو جێمدانا لەو لای لەو لای گەمەی دەکەم گەمە چی زۆر زۆر خۆشە بەڕاستی یعنی هەتا بڵێ کۆمیدیە هەتا بڵێ خۆشە خۆی کۆمیدەکە خۆشی کردیا. بەجا ئەوە خەفەتە هەندێک کەسێ option ی دانا mute ی کە دەتوانی mute ی کەی قسەی نەکە چەکەکەت بەس تامی نامینێ بەڕاستی متعی نامینێ خۆش ئەو کەسانی کە زمانی ئینگلیزیان باشە بەخوای نییە ینی فەنە نکتەی زۆر خۆش زۆر بەخۆتەوە ئەرێ وەڵا وەڵی زۆر زۆر حەقی ینی لیستەکەم بستە خوارتری جۆگەمەیە بەڵام لێرەمدا ئۆکەی های ئۆن لایف تاقیکەنەوە لە گەیم پاس بە خۆڕایی بەردەستە بەجدی متعی هەیە منش وا خەریکم ئێستا لە جەماعەت ڕێکی مۆرتی زۆر زۆریان بەدڵەوانی تەمشا ڕێکی مۆرتی دەکەن وەکو ئەنیمەیشن بەس ئەگەر ڕێک ڕێکی مۆرتیش سەیر نەکەی بەس ئەو یاری هەر وەکو یاریش چێژێکی زۆری هەیە ماماکە تۆ ژمارە هەفتی تۆ ئەوساڵ ژمارە حەوتی من پلێک تێڵ ڕیکوێمە ئەی وەڵی جەماعەتی چاد لیان تێگان بە قورآن لە ئەخیرەکە بێگۆ پێەکەنی لە ئەخیری یاری پلێک تێڵە ئەوان تۆزێکیان لێ تێگا سەری لایڤەکەنەوانێ زان جەماعەتی چات چیان نەکرد spoil یان کرد تێرەوە spoil یان نەکردنەوەڵا بەس لە قتەی ئەخیری پێکەنینایی بوو لای ئێمە بناوێ spoil یەکەم okay ناڵێم لەگەڵ جەماعەتی چادا تۆزێ تێکیان نا بەس یاریی خراپ نەبوو ئەگەر بێت و یەکێکە لەو یاریانەی کە سەیریکەی زۆر خۆشترێکە لەوەی کە بیکەی هەتاوەکو هەتاوەکو ئێستاش بەڕاستی تۆپ دەگەی خۆم بەدڵ نییە بەزتر ئاوا چی بکەم یاری نییە لە ناچاریە دانرا بەس گرافیکی ماما ئاکان پێم وابی تۆ لەسەر PC تاقیت کردەوە گرافیک لەسەر PC ش پێم وابی قوت و هێزێکی زۆری دەویستە یاریە یەکەم جار زۆر وێران بوو. زۆر زۆری ئەویست و جوانیش نەبوو. بەو بە ڕای دەرەجەیە خۆم نییە لە بە چاو دڵم زۆر نەبوو. ناشرینی ڕاستەکە. okay بینە سەر top شەشمان ژمارە شەش نزیک دەبینەوە لە top 5 مامە زانا ئەوجارە لە تۆ دەست پێ دەکەم شەشەم دڵخوازترین و باشترین یاری تۆ ئەوسا. شەشەم یاری من تەلەفۆنە لێم ناگەڕێ زەمانداوێن بر دەکەم شەشەم یاری من یاری سۆنیک فرۆنتیەرە ئەمن عینەن لە سیگەوە من لەگەڵ سۆنیکم یاریەکە کە ئافرین فرۆشێکی زۆر زۆری هەبوو لەگەڵەوەی کە لەگەڵ گادۆ فۆری خەڵک دەگۆن لەدا فرۆشترێ بەڵام یاریەکە فرۆشی زۆر بوو لە چاوێک کە سۆنیکە یاریەکی سۆنیکی جیهان کراوەیە شەڕێکی زۆر خۆشی هەیە شەڕەکەی زۆر زۆر چێژ بەخشە و یاریەکە یعنی ئاکشنێکی خێرایە و ئەو کەسانی کە تەمەشا فیلمی سۆنیکش دەکەن من پێشنیار دەکەم چکە زۆر خەڵک هەیە لەگەر فیلمەکە هاتە ناو سۆنیک بەڵام من سۆنیک لە نەوەتەکانەوە لە سەرای نەوەتەکانەوە لە گەرمە لەگەر سیگەوە زۆر زۆر چێژم نەبینیە بەڕاستی زۆر یارێک خۆش سۆنیک ڕاستی فرۆنتیەرز بەداخەوە top دەیەکەتم زۆر زۆر حەز لێ نییە. بڵێ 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 ئەو هاوڕێن هەڵەیەکم کرد ژمارە هەفتی خۆم نەگۆ مامەزانە ژمارە ژمارە شەشی خۆ بەزم ژمارە هەفتی خۆم نەگۆ دا لێ برد دەکەم ژمارە هەفتی من یاری دەڵاستە بەسە تازە باسمان کرد زیاتر دەڵاستە پارت 1 هۆکاری ئەوشی کە دامنایە یاریی remake ە بەڵام چێژی خۆی هەر هەیە بە گرافیکی پلەیستەیشن five یش بیکەی تام چێژی زۆر زۆر زیاترە بە تایبەتی بێ دێ و هەمان کەش و هەوا پێم وابی سەوتیش دەستکاریی باشی کرا و کرا بۆ پێنج point یەک و شتانە بیکەن okay پلسیارت هەیە پلی پێنج دێ Last of Us لە هەموو شوێنێک پلی سێش بەردەستە هەرچیت هەیە بتوانی بیکەیت تکا دەکەم Last of Us تاقیکەنەوە بەو زوانی سە PC یش لە بە خۆتان جەماعەتی کڕاک و مڕاچی دەتوان بە خۆڕایش بیکەن کە حەز ناکەم بیکەن بەو چاوی بەس دەتان بیکەم میم بیکەن میم یاریەکان بکەی جار کۆچ بی okay مامە حەمە بێمە لای تۆ پێش ئەوە جان لەسەر یاریەکەی سۆنیک ئەزانن کە یاری سۆنیک یەکەمی ساڵ بوو بە vote ی خەڵک vote ی خەڵ هەتا جێف کیلی وتی بۆتەکانمان لادا ئەوجا یاری Genshin Impact بۆ ژمارە یەک خەڵکەچی زۆر support ی ئەو یاری دەکات تا عاشقانی سۆنی زۆر نا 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 support ی سۆنیکیان ناکرد هەمووی تەعلیق بوو ئەو بۆتانە هەمووی تەعلیق بوو سۆنیک وێران بوو وێران ئەچوویتە پێشەوانێ شت لە بەردەمێ دروستە بوو پێم سەیرە کاکە زانا وەڵی بەداخۆ کاکە ئەوە هەواداری سۆنی چیە وا بکە وانە ئەوە بدایەتی کێشەی هەبوو دوای یەکسەر ئەمن ئەو شتانە قەت بە عیب دانانێم کە بە update چا دەبێت خۆ تۆ یاریەکە گەر وابێت ئێ باشە یەک دقە هەمومان سایبەر پانکمان بینی من لە یەکەمیەوە گلەیم لێ نەکرد ئێستا سایبەر پانک چییە بە ئەو ساڵ هێرشی هەڵگەڕاوە غەڵەتە غەڵەتە نابێت نابێت یەکەم جار support ی کەی بەبێ update بەبێ update قەت هێرش دەبوو یاری یاری هێرش کەیت ئەزانین بۆ چکە developer ەکان ئەو کاتە قاز لەسەر قازدانە تۆ با بیکڕن جارێ دوای ساڵێ بۆیان چاگەکەین تۆ ئەو کاتە پارەکەی پێی ئەبێ ئەو کاتە شتەکە باش بێ. خۆی سۆنیک جیانەکراوەکەی خۆشە بەس مامەزانە بەخوا سەقەتیشی زۆر تیا بوو ئەی هەستمە کرد تەسەوریشمان زۆر بوو بۆی بۆیە وا ئەگەر فانی سۆنیکی بوو زۆر زۆر فانی سۆنیکم بەس بە جدی کێشەی هەبوو بەڕاستی چاڕێ زیاترم لێکرد من لە لیستی خۆم دامنە ناوە ئەبوو لە لیستی منابووە بەڕاستی بەڵام ئەوە ڕای خۆتە ینی خۆ ئاساییە وڵی سۆنیک لە editor ی Unreal ا دروست کراوە بە نیو سعات زۆر خراپ لێ دەدا ڕاستە لێ دەدا بەزەڵا ئەوی ژێر شێڵگەڕاوی کرد لە ئەوەڵەوە باش نەبێ یاری نابێ دەستخۆشی لێ بکەی دو میلیۆن کۆپی لێ فرۆشراوە یعنی قابلە ئەوە هێشتا زیاتریش دەڕوات بەڵام جارێ هێشتا دو ملیۆن لێ فرۆشرا بە ماوەیەکی کەم ئەوە ئەو داتای من باز دەکەم مانگە پێستا یعنی لە ماوەی تقریبا 20 ڕۆژ ماوەی کەمتر لە مانگێک دو میلیۆن کۆپی کەم نییە ئەوەی developer ەکان خۆیان کڕیانە World War Three دەستی بێگە قاینا live stream ەکان ناقەشێمە ئەوەی خۆشەکە ڕێی جیاواز هەیە کەسە و بۆچوونی خۆی هەیە و ئەوکە ئەو یان یەک لە تام چێژەکەیە ماماکەم تۆ ژمارە شەشی خۆت وت نەوەڵە ڕقم شەشی من High on Life ە ئەو کاکزانا وتی لەمەیان هاڕین یەکێکە لە خۆشترین یاریەکان کە دانیشی بە دیارەوە بەس ئەبێ ئینگلیزیەکە باش بێت و تێکەڵاوی گاڵتە و گەپی ئینگلیز بوو بێت چکە هەموو شتەکان بە ئینگلیزیە بۆیە ئەگەر ئەو شتت باشە بیکە بیخرە سەر ئاخیر سەوت بۆ خۆ دانیشەوەکو gameplay gameplay ێکی زۆر دەرەجەیەکی نییە بەڵام 24 ساعتە قسە لەگەڵاگە و هیواداریشم هیچ YouTuber ێ ئەم یاریە نەکات چکە ئەبێت 24 ساعتە خەریکی تەرجمە بێت بوو کردووە بەس بە نیو ساعت مێشکی سەریە تاقە نابێ بێڵی کابرا گوێی لە یارێکە بێ بەس تۆ قسەکەی مامە حەمە پێم وایە تۆ ماوی بەس پێشەوەی مامە حەمە ئەوەی خۆی بکە بڵێم هاوڕیانی خۆشەویستم لەلایەن کەسێکی خۆشەویست بە ناوی بەڤین هاوکار account ێکی Game Pass ی Ultimate وەکو کۆت دەبەخشێتە بینەرانمان لە comment دایدەنێم ئەزە لە خۆتان screenshot کەن و داخلی کەن بەس live ەکە بەجێ نێڵن عیبە live ەکە بەجێ بێڵن ئەوە دامنام یەک دوو سێ پیرۆزتان بی ئەوە Game Pass Ultimate ە لە بە خۆتان سوودی چەند ساڵیە بە خێرا داخڵی گەم Game Pass م کراوەتەوە وەڵی نازانم چەند وەختەکەی چەندە بەڵام پیرۆز بیم بەو کەسێک کە لە بە خۆی توانی داخلی بکە پیرۆزە و لە بیرش نەکەن کۆتاییەکەی دە دۆلار دەبەخشین بۆ ئێوەی خۆشەویست مامە حەمە ژمارەی شەشی خۆت بڵێ ژمارەی شەشی من The Quarry The Quarry ماگاری دەقۆڕی دەقۆڕی زۆرم حەز لە یاریەکانی Supermassive Games ە The Quarry ش بەلامەوە خراپ نەبوو زۆر باش بوو لە ڕووی چیرۆکەوە خۆش بوو کارکتەرەکان تێکەڵ کرابوو زیاد لە پێویست پێشووتر وانە بوو ینی بە بە کارکتەرێک زیاتر هەستەیە کرد ئەمە لە لای تۆ زیاتر لە پێشترە بەڵام ئەمە هەر نەدەزانی کامە لە پێشترە لە لای خۆت کارکتەری گاڵتە جاڕی تیا بوو گارکتەری جدی تیا بوو کارکتەری قسە خۆشی تیا و کارکتەری جوانی تیا بوو ئیترها ئەمانەی تیا بوو خۆش بوو The Quarry هەموو یاریەکانی Supermassive Game بیکڕن و تاقیکەنەوە بە زەمان چێژی لێ بینن بەڵام بە سێرکردن زۆر زۆر خۆشە ئەو یاریە من The Quarry بە جدی وابزانم دوو جاریان سێ جارەکەم کردووە جارێکیش سێرم کردوەوە زۆر زۆر خۆشە بۆ سێرکردن YouTuber ێکی خۆشەویست بۆت بکە تۆ سەیریکەی چێژی زۆر زیاتر وەکو فیلمێک سەیریکەی بەڵام بیشیکەی هەر خۆشە بێگومان ئەوە ژمارە شەشی مامە حەمە بێمە لای خۆم ژمارە شەشی من یاریەکە بە ناوی Stray Stray surprise ێکی ئەو ساڵ بەڕاستی هەر لە بیدایەتەوەش کە پێم وابی هەر پێکەوە دانیشت بووین لە E3 بوو کۆنفرانس Game Fest بوو چوە بوو کە یەکەم جار عرض کرا وتمان یاریێکی پشیلە هەیە سەرنجی هەمومان ڕاکیشا هەمومان حەزمان پێی کرد و کە یاریەکەشم کرد و تەواویشم کرد ئێستاش بیر لێ دەکەمەوە بەڕاستی چێژم نەی وەرگرت یعنی تۆ کۆمپانیایەک بێ ستودیۆیەک بێ game ێک دروست بکە لەسەر gameplay پشیلەکی چیرۆکەکی و background ی بۆ دروست بکە بەبێ ئەوەی dialogue ی قسە هەبی وەکو قسە وەکو مرۆڤ بتوانێت قسە بکات تەنیا ڕۆبۆتێک قسەکانی پشیلەکە بشە وەڵی عافیە لە بۆیان بەڕاستی چێژ art style ەکەی زۆر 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 جوان تەنانەت بەربژێر بوو لە بۆ یاری ساڵ یعنی ئەوە گەورەترین چۆن دەڵی شەڕەفە بەو یاریە درایە کە یاریی ناوازەیە Stray بیکەن بەم زوانە پێم وابی هەچەند دەنگۆیە بەم زوان سەر Xbox یش بەڵام نازانم سەر Game Pass یان نا بەس Xbox یش چونکە license ەکەی لەگە PlayStation تەواو دەبی ئێستا حالیان بەردەستە لە ڕێگەی PlayStation Plus Extra کە هەتا. بیکەن چێژی زۆر زۆرە سەیریشی کە هەر خۆشە okay هاوڕێیانی خۆشەویستم تکا دەکەم دوگمەی لایک لەبیر مەکەن بۆ کەسانێک کە تازە هاتونەتە live stream ەکە دوگمەی لایک لەبیر نەکەن و account ێکی Game Pass Ultimate مان کردە بە خۆڕایی چێ داخلی کرد چێ بردیەوە تکا دەکەم لە comment بینوسی بردمەوە بزانام چێ بردیەوە یاڵە بینوسن بردێتەوە okay هاوڕێیان دێنە سەر top 5 مان بەڕاستی top 5 بەقوەتە ینی باوەڕ ناکەم ڕخنی گەورەمان لێیان هەبی زگە لە ماماکەم چکە دەڵێ لە لیستەکەی خۆم زۆر ئەکی نیمە ئەکی ڕقەمی چش دەگری بەس top 5 مامە حەمە لە تۆ دەست پێ دەکەم مجارە ژمارە پێنجی تۆ top 5 لە 2022 چی بوو؟ یاری top five ی من Need for Speed Unbound بەجدی ئەوە یاری سیباقیە کە من حەزم لێیە ئەو شێوازی یاریکردنە زۆر خۆشە لە ناو شارەکەی پۆلیسی تایە سیارەکە و customize ەکەی بەدڵی خۆت یاریەکە خێرایە ئەوە نییە فەرمی بێ شێوازی کێبڕکێکان شێوازی لاکۆڵانی ئەو وڵاتانێ بۆ شێوازێ بۆ نوعەیە شتێکی زۆر زۆر خۆشە بەڕاستی متعەیەکی تایبەتی هەیە و لە ڕووی ئەنیمەیشنیشەوە ئاشێکی ئەنیمێشنیان پێیاوە ئەنمی تایە ئەنمی هەستەکەی پاپاییەکی تایە جاجا باڵوشە دروست دەبێت لە ناو سیارەکەی و پێشبڕکێکەی زۆر زۆر خۆشە بەزدی وەکو یاری Need for Speed بە عام خراپ نین هەمویان بەڵام زۆر حەزم بە یاریگای Need for Speed نەبووە سە سە بەس ئەم بەشەی زۆر زۆر لەلام خۆش بوو هەستمە کرد یاریی نەکەم یاریەکەی Rockstar ناوی چی بوو Midnight Club هەستمە کرد هەمان ئەو یاریاکەم بەڵام بە شێوازێکی تازە بە شێوازێکی نوێتر و گۆڕانکاری تازە لە 2022 کە داوای کۆپیەکەشیم کرد لە کۆمپانیاگە EA بەڵام پیان نەیان زۆر عیب زۆر عیبە لە بۆتان زۆر عیبە top 5 خۆی ئەگینا لە کەناڵ ساڵقەم لێدانە بەڵام خەتای ئەوان مامە حەمە دەمێنێت پرسم ئەو ستایلە ئانەمەی بەکاریان هینا ئەزمونونەکەی باشتر کرد بوو خراپتر کرد بوو ڕایت لەسەری زۆر ناڵم زۆر زۆر شتێکی جوان بوو لە ناو یاریەکەیە چکە لە سادەی دەری هێنابوو ئەگەر ئەو ئەنیمیشنی تیانە باە سادە ئەبوو یاریەکە تێگەی ینی وەکو یاریکی تر بوو بەس تۆزێ upgrade کرا بوو بەس ئەو ئەو شێوازە بۆ لای منەوە تازە بوو شتێکی تایبەت بوو بەلامەوە زۆر زۆر جوانیشە ینی کارکتەرەکە لە جیاتیوەی بێت یەک دنیا جوانکاری بۆ بکە شێوازێکی ئەنیمیشنی جوانیاتێ ئەو شتێکی زۆر باش دەستەکانت خۆش مامە حەمە ماماکان بێمە لای تۆ top 5 تۆ ئەو ساڵ چی بوو؟ تەبعەن لێرەوانێ بە پێی متعەی خۆم دامناوە نەگە پێوەی کامیاریان زۆر زەخم دروست کرا و نازانم چی ئەم ساڵ متعەمان دەکامە زۆرتر دیوە ئەوە بۆتە یەکەم یاری پێنجەمان Call of Duty Modern Warfare ی دووە کە کەل عادە Call of Duty single player ێک من دایم ئەڵێم Call of Duty بە single player ەکەی 70 دلارێنە چکە لە ساڵێکە یەک یاری یان دوو یاری ئەبینین ئەمەنە پارە لە single player ێکی مەزبوط تا سەرف کات Call of Duty هەموو ساڵی ئەمان ئەیاتێ لەگەڵ ئەوەشا co-op ی هەیە لەگەڵ ئەوەشا multiplayer ی هەیە بەعام زۆر زۆرم بەدڵ بوو gameplay ەکە تۆزێ خاو کرابوانێ جەماعەتی چار لەوانەیە حەزیان لێ نەبێ بەس بۆ من ئاوا پێم خۆشترێگە زۆر خۆش ئەم ساڵی Call of Duty م زۆر زۆر بەدڵ بوو ئەمە پێنجەمی منە پێنجەمی مامە حەمە Call of Duty بوو ماماکان ببورن مامە زانە بێمە لای تۆ top 5 تۆ چی بۆ ساڵ Plague Tale Plague Tale Requiem کە من حەزم دەکرد بەڕاستی سێم بە نەک پێنجەم یاریەکە زۆر زۆر چێژم لەبینی بەلاش پێنجەم نییە بەڵام منیش هەندێک وەکو کاکە حەمە گوتی ئەوها زۆر ناوە کاکە حەمە ڕەزیلی کەم نا یاریەکە زۆر چێژم لەبینی بەڵام حەزم دەکرد یعنی هێشتا زیاتر بە هەندێک زیاتر چاوەڕم لێ دەکرد هەستم دەکرد بڵێ بەڵێ درێژ کرا بۆ یاریەکە بەس بەڕاستی بە هەموو نەوعێک حەزم لەو زنجیرەیە و ئێستاش من چاوەڕێ دەکەم یاری داهاتووی ئەو کۆمپانیا ببینم بەڕاستی ئافرین کۆمپانیایەکە کە ئەوەندە گەورە نییە بتانی ئەو گەمەیە دروستکە زۆر معجیبی ئەو کۆمپانیام ینی ئافرین ئەسوبی Plague Tale مامە زانا تۆ پێمابی لە بەشی یەکەمیش زۆر هۆگری بووی پێ دوایە لە ڕوو چیرۆکۆ توانیان شتێکی باشتر بکەن ینی جیهانەکە فراوانتر بکەن وەکو زنجیرەیەکی لێ بکەن بتوان بەشی دیکەشی لێ دروستکەن تقریبا ڕاستی من نامەوێت spoiler ی کەم بەڵام تقریبا شتێکی نەما ئەو چیرۆکە بڵێ یعنی هەست دەکەم و کۆمپانیای دەیەوێت بڕوا ینی واز لەو story ە بێنە بەڵام هێشتیان یان دەرگا کرایتەوە کە دەتوان هێشتا دروستی کەن لی بەڵام تقریبا خلاص بوو چیرۆکەکە شتێکی وان هەموو تێگەیشتی یعنی ئەو یاریەکە بکە هەموو تێدەگات دەزانی تەواو مۆزوعەکە چییە ئەو شتێش بوو کە بەڕاستی خۆشی کرد جگە لەوەی کە گرافیک و ئەو شتانەی کە لە ناو یاریەکە هەبوو زۆر سەرنجی ڕاکێشام. ئەو پەیوەندیی نێوان ئەو دوو کەسە بوو ینی ئەو خوشک و برایە بوو بەڕاستی ئافرین هەندێک مووقفی emotional ی زۆر بەقوت تێدا بوو کەوەش بەڕاستی یەکەکە لەو سەرکەوتوە گەورانەی کە God of War هەیتی بۆ نمونە یاری دوو نەفەری ئەوها پێکەوە ئێستا مەسەن وەکو It Takes Two ئەوانە ئێستا بەڕاستی باوترین شێوازی یارین کە دوو کەسن بێکەوە یان سێ کەسن و پەیوەندی نێوانیان زۆر بەقوەتە ئەجە Plague Tale ئەو شتێک تێدا بوو. okay مامە زانا Plague Tale Requiem ی لە top 5 خۆی داناوە هاوڕانی خۆشەویستم top 5 منیش وەکو مامە ئاکامە Modern Warfare ی دووە بەڕاستی وەکو مامە ئاکام باسی کرد لە ڕووی چیرۆکەوە پێم وایە ئیشێکی زۆر زۆر باشیان کرد یعنی یەک بوو لەو یاریانێکەوە لەو یاریە Call of Duty یانێکەوە ڕێزی لە gamer ی کۆن گرت ئەو کەسانی کە حەز بە یاریە کلاسیکەکانی Call of Duty دەکەن و وەکو ئەو کەسانی کە نوێشن بەهۆی گرافیک و gameplay جیاواز و تۆزەک تۆزەک خۆیان لە ژانرەی stealth ی دەم جیهانی کراوەتر کراوە کراوە نیە open world نییە بەڵام جیهانەکان تۆزەک فراوانتر بوون مەرحەلەکان و یەک دوو مەرحەلەشی تێدا بوو پێم وایە ئەها ناو شوێنە تاریکەکان پێم وابی تۆزەک مەیل و ترسناکیش بوو کە شتەشی جیاوازی Call of Duty بوو بەڕاستی دەستخۆشی لە یەکەم ستودیۆی Infinity Ward دەکەم بەڕاستی شتەشی نازداریان کرد من زۆر هۆگری ئۆنلاینەکەی نیمە بەڵام وەکو story پێم وابوو یەکێک بوو لە باشترین چیرۆکەکان کە گێڕایانەوە و چاوەڕوانی بەشی سێم چونکە لە شوێنە کۆتاییان پێینە بەشی سێمی ئەکید سەد لە سەد هەیە و هیوادارم زۆر زۆر نازداریش بیم okay ئاڕانی خۆشەویست دێنە سەر ژمارە چوار ژمارە چواری ئێمە وەکو یوتوبەرانی کوردستان لە ڕووی gaming ەوە بزانین چییە مامە زانانە تۆ دەست پێ دەکەم top four ی تو top چواری تو ئەو ساڵ چی بوو چێژ لێوەرگرت وە لای تۆ باشترینە Call of Duty Call of Duty من هێنامە بەڵێ بەڕاستی من زۆر زۆر عاشقی story یەکەیم عینەن Call of Duty ش ئەوڕۆ نییەمە لەگەڵینە لە یەکەم ڕۆژیەوە لە سەردەم PlayStation دووەوە لەگەڵیمە بەڕاستی ئافرین چونکە هەندێکان story یەکانی بەم دواییانە ویستی لاردا خۆی لادا بەڵام ئافرین Call of Duty وەکو Battlefield ی نەکرد هاتەوە و تێر و تەسەر بوو من چاوەڕم دەکرد کە story یەکەی کورتتر بێت بەڵام نا بە تێری ینی gameplay ەکی ئەوە دەداتێ زۆر درێژ نییە بەڵام چۆن بڵێ gamer لی ڕازی دەبی بە تێر و پڕیە زۆر زۆر چێژم لێبینی Call of Duty Call of Duty Modern Warfare 2 ژمارە چواری مامە زانایە مامە حەمە story یەکە وەک campaign وەکو campaign مامە حەمە تۆ top چواری تۆ چی بۆ ساڵ پێشەی من بیڵم جەماعەت ئێوەش top ەکانی خۆتان بنووسن لە comment ئەوە چییە زۆر عیبە بۆ ئێوە با ئێوە شتی جوان ئەڵێن جاجاری وایە شتی تایبەت دەڵێن تاقیکردنەوە لە top چواری من یاری Stray ە پشیلەکە بەڕاستی یاریەکی نایاب خۆش تایبەت سەرنجڕاکێش ئەتوانم بڵێم لە 2022 لە ڕووی چیرۆکەوە ینی لە ڕووی جیهانەکە و چیرۆکەکەەوە زۆر زۆر تایبەت بوو لەلام یان لە سەر و زۆربەی یاریەکانەوە بوو بە تایبەتی کە باسی ڕۆبۆتی کرد و شوێنەکە داگیرکرا لە ڕۆبۆتەکانەوە دوای ڕۆبۆتەکانیش بوونەتە قوربانی و هەتا دوایی بەڕاستی نایە بوو نایە بوو چیرۆکی ئەو یاریە زۆر نایە بوو بە هەموو تەمەنم ڕقم لە پشیلە بووە هەر ڕقم لی بوو ینی شەڕم لەگەڵی هەبووە مشکیلەم لەگەڵی بوو لە گەڕەکیشم پشیلە منە بینێ خۆیگا بە کون کۆڵش بە نازان بەخوا بەردیاتێکم دوایانەکەم ناڵم ئەم لا لا بکەن بەڵام لە دوای ئەوە خۆشمەوێ ئێستا حالیان stop م کرد بووە بڕۆ سەری دەرێ خۆشمێن ماڵی ئێمە لانە بڵم دە پ پشیلی تیاچکە و برایم لە ژوورۆ بەخێویانەکەوانی دەرەوەش خواردنیانات یعنی ماڵی ئێمە دایم دە پ پشیلی لێ ئێستا خۆشەویستیم هەیە لەگەڵیان بازدی ئەوە شتێکی زۆر نایابە کە video game واو لێ بکە ئاوا لەگەڵ ڕاستیە لەگەڵ ژینگەی ڕاستیە نزیکی بکاتەوە لەگەڵ ئاژەڵەکان لەگەڵ شتەکان بەجدی گیانی پشیلەم بینی لەوە پشیلەم خۆشویست. دەسەکانت خۆش Stray ژمارە چواری مامە حەمەیە بێمە لای مامە ئاکام ژمارە چواری تۆ ئەوساڵ چی بوو؟ ژمارە چوار Ragnarok ە چی لێ بکەم هەرە بۆیە لەم سەرەوە بووە باش هاتووە باش هاتووە ئاگاکان چوار بێ باش هاتووە هەرچانی لە ژمارەش دە و نۆ ئەوانە نییە مەمنونیم بەوەندە Ragnarok خۆشتر بوو لە هەموو ڕێکانێ باشتر بوو لە God of War ە کۆنەکە بەڵام بە ڕێژەیەکی زۆر نا یعنی لە God of War ی یەک و باری دادە سەر دوو فەرق بە هیچ ناکرد تقریبا ئەگەر بێت و New Game Plus ی لەگەڵا release بووە لەوانەیە زیاتر بمبردایەتە سەرەوانێ بەس بەم شێوازەی ئێستەی کە ئاوا release بووە بەقی ئەو سیاری تر کە دامناوە متعەم لێ نەدیوە لەگەڵ هەمان لە هەمان کاتیشا نازانم دوای ئەوە من God of War م دەست پێ کردەوە بە easy. نەک بە normal بە very easy ئەم کرد متعەی زۆر زیاتر تیا بوو چونکە کە بە normal ئەم کرد زۆر زۆر دوور و درێژ کرابووانە شەڕەکان ئەچی بۆ هەر شوێن یەکسەر ئەیوەستانی تو پێنج enemy ئەی تێ پێنجەکە دەکوشت پێنج دقیقە تر ڕادەکرد و پێنجی ترا هاتەوانی و یانی چۆن ئەڵێی ڕێگرت زۆر زۆر لەبەردەما بوو بە شێوازێک کە ئیتر چۆن ئەڵێی ئەها بالضبط عندك متعی نەبوو زۆر زۆر بێزارکەرە ئەو شتە. okay okay هاوڕێن بێمە لای ژمارە چواری من یاری Plague Tale Requiem ە من بەش یەکەم زۆر زۆر بەدڵ نەبوو کاتی خۆی یعنی تام لی کرد بەڵام بەو دەو جۆرەی نەبوو کە کە من زۆر زۆرم حەز لە جۆرە یاریانی بی بەڵام Requiem عاشقی چەند شتێکی بووم یەک visual ی زانین چۆنە visual ی بڵێن بەڕاستی دەچی زۆر بەڕاستی ناچی بەڵام زانین وەکو تابلۆیەکە تابلۆیەکە ها بە فڵچە دروستکرابی هەز دەکەم لەو ستایلانە خۆی دیتەوە دموچاو و face کارکتەرەکان بەڕاستی ناچی بەڵام وەکو گرافیک سەیری بکەی مەسەلەن بە شاشەیەکی 4K ئەوانە بیکەی ڕاستە سی frame و بریا 60 بە بەڵام چێژم لێی وەرگرت شتەکی کەشم زۆر زۆر بەدڵم لە چاو بەشی یەکەمی هەبوونی gameplay ەکی باشتر بوو شەڕکردن تیروکەوانەکە لەکەم بوو مەتەڵەکان تۆزەک شەڕاوی تر بوون لەوەی کە تەنیا خۆت حەشاردەی بڕۆی ئەوەی هەتێدایە خۆت حەشاردەی بەڵام هەندێک شوێن هەبوو لە جیهانەکەی بە تایبەتی ئەو location ە کە ئێستا پیشانی دەدەم هەندێک لەقتەی تێدا بوو بە جدی دەتگۆ تابلۆیەکی پیکاسۆ میکاسۆ و کەسە بەناوبانکان بەو ستایلە دروست کراوە هەر زۆر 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 جوان بوو یعنی وەکو هونەر جوان بوو نەک بڵێم لە ڕاستی نزیکەوە شتانە texture شتەکانم بەدڵ بوو چیڕۆکەی فراوانتر بوو Plague Tale Requiem ژمارە چواری من بوو وەکو باشترین یاری ئەو ساڵم زۆر سپاس بۆ کاک ڕێشۆکە پێ پاوەندی کردە دیاری لە بۆ channel ژیر کاکە ڕێشاخ گیان ئەویش یەکە لە هونەرمەندە ئارتیستە زۆر بەناوبانکانی جیهان ئێستا حالیە ڕێشاخ spoil ناکەم بەڵام ڕێشاخ لەگەڵ Ubisoft یش دەکا شەریکەی Ubisoft لەسەر یاری Assassin's Creed Mirage کە ئیشاڵە لە مستەقبل قسەی لەگەڵ دەکەین بۆمە باز دەکە کە خەریکی چییە چیان لە بۆ دەکا بەڵام ئیشمان پێی دەبی لەگەڵ Ubisoft یش دەکا لەسەر یاری Assassin's Creed Mirage ئینشاءاللە سەرکەوتوو دەبی و نمونەشی زیاد دەبی کاکە باهێز سەوکانی دو دۆلاری کردە دیاری دانەر ئەحمەدیش پێشووتر دانەر ئەحمەدیش داوای لێبوردن دەکەین کە لە بیرم کردی یاخود نەمبینیون داوای لێبوردن دەکەم زۆر سپاسی هەموو کەسان دەکەین کە ڕێزیان هەیە دانا رەحمەت نووسی سلام علیک دەستان خۆش بی صلی علی محمد دەستەکانت خۆش برا زۆر سپاس کاکە باهێز نووسی یاری Dying Light 2 تێدا نەبێت تووڕە دەبم تێدا بوو زۆربەیان باسیان کرد یوتیوبەران لە سەرەتایەکەی پێمابی باسیان کرد okay هاوڕێن بینە سەر ژمارە سێ top سێ وەکو top 5 یە بەڵام top سێ گرنگترە تۆپترە یعنی لەو زۆرانەیە کەەوە دەبی زۆر زۆر چێژ لێ وەرگرتبی زۆر زۆر تامت لێ وەرگرتبی لۆیە لە مامە زانا دەست پێ دەکەم مامە زانا top سێی تو ئەو ساڵ چی بوو دەبی یارێکی زۆر زەخم بی ئەگەنا زانا ئەو هەموو یاری دەکا هەڵبژاردنی زۆر زەحمەتاکەی دەبوو دەکرێت دوو یاری بی وەڵی Horizon Forbidden West زۆر زۆر بەڕاستی زۆر زۆر شازە هەرچەندە یعنی من ئەو شتێک کە متعی لە Horizon ی دەبینم جگە لە جیهانەکەی ئێستاش بۆ دەڵێم خۆشترین و شازترین و جوانترین engine لە دنیا لەکن من engine ی Horizon ە ئی کۆمپانیای Guerrilla Games بەڕاستی ڕاقیە یعنی زۆر زۆر کەیفم بە gameplay ەکەی دێت زۆر خۆش بوو و جیهانەکەی جوانتر بوو قەشەنگتر بوو زۆر چێژم نەبینی و گەمە چ کەسێ حەق خۆم بوو لەوەی دانێم بەڵام دام نەنا لە بەرەوە جێ نەبوو ئەویش Bayonetta سێ بوو کە کۆمپانیای Sega تەنها تایبەت بە Nintendo Horizon یاریە بەس قەیناگە قەیناگە ڕاوەستە ماماکە دڵمان دێشی بە قورعان دڵم دێشی لە دووە ماداینەوە ئەکید ئەکید ئەگە تۆ بێت چی نەبی مامەزانە لە ڕووی چیرۆکەوە ئەو جارە Horizon پێم وابێت چیرۆکی فراوانتر کرد زۆر پەیوەستیشە بە بەشی یەکەم لە هەندێک ڕووەوە بەڵام کۆتاییەکی بەجێ هێشت ینی بەبێ spoil ئەمەی هێشتەوە لەو بەشەشی دیکە بە گشتی چیرۆکەکە پێت وایە لە ئاستی ئەو گرافیکە جوانە بوو کە پێشکەشیان کرد؟ وەڵی نەوەڵا ژیر ئەوەی کە من حەزم دەکەم چاوەڕێکەم زیاتر چیرۆکەکەی ڕاستە فراوانتر ببوو بەس ئەوەی ئێمە بخۆی بەشی یەکەم چیرۆکە چی خۆشی کرد ڕاست یعنی شۆک بووم کە زانیم چیە لە چیرۆکی بەشی یەکەم کە زانیم overall plot ەکە چییە plot بەڵام لێرە یعنی شتێکی ئەوها نەبوو یعنی شتێکی نوێ نەبوو دیسان وەکو مەسەلەی God of War یان کە دەڵێت تەواو کە خەڵک گوتیان شتێکی نوێ نەبوو زۆر بەڵام خۆشیش بوو یعنی ئەو نێ بڵێم ناخۆش چیرۆکە فراوانتر بوو بەڵێ بەش سێمیشی لەوانەیە هەبێت چکە لەوانەیە ئەوها زووش نبینین تاکیدم وا زوو نبینین. بەس بەعام لە بۆ چیرۆک من بەشی یەکەم پێ خۆشتر بوو بەس وەکو گرافیک و وەکو gameplay وەکو ئەو شتانە نا بەشی دوم خۆشتر بوو. دەستەکانت خۆش مامە زانا. مامە قالە زۆر سوپاس پێنج پاوەندی کردە دیاری دەڵێ ژمارە یەکی من GTA 5 ژمارە دووی League of Legends ە ژمارە سێشی Witcher 3 کە سێ یاری تۆپ تۆپن بەڕاستی ینی بە حەسوودی مامە قالەی دەوە کەوا سێ یاری تۆپی خۆی لێک لیستدا باس کردیە ئەمە لۆمە زۆر زۆر قورسە ئێستا لە تۆپ 22 خۆمان هەندێک یاری دابنێ بەڵام تۆ سێ یاری زۆر زەخمی دانە بە ئیسراحەت بەڕاستی عافیە League of Legends عافیە gamer مان نەبی YouTuber مان نەبی لە کوردستان League of Legends گرنگی پێ بدە والله عافیە مامە قالە دەستەکانت خۆش کاکە سەفین سامی پێنج پاوەند چار چار پاوەند شتێکی کردە دیاری زۆر سپاس مەمنون okay مامە ئاکام بێمە لای تۆ ژمارە سێی تۆ چی بوو وە لەبەر چی؟ ژمارە سێ لای من Elden Ring بوو Elden Ring چاوەڕێ بم ژمارە یەک بە ژمارە سێ Elden Ring بوو مەجموعەیە شتی هەبوو کە بەدڵم نەبوو ئەمە Elden یەکێکە لەو یاریانەی کە ئەبێ زۆر زۆر خەریکی بێ بێ شش جار حەوت جار تەواوی کەی بۆ ئەوەی بەکاملی بیا بەدەستەوانێ بەڵام بەڕاستی لە تەمەنی ئێمە یەک جارە توانی یاریە بکەیت ئەو پەڕەکەی بتوانی دوو جار یاریەکە بکەیت یاریەکە تۆزێت تووشی دووبارە بوونەوەت ئەکات بە یەک شێواز ئەبێ شەڕقی مەجموعی attack ی دیاریکراو هەبێ کارکتەرەکە لەوەیە بەقوتکەی یارەکەی پێ تەواو بکەیت بۆ یاری دوای ئەو بگەڕیتەوانێ و ئینجا شتەکان upgrade کەیت و فریای سیلاحێکی تر ئەگەی upgrade ی کەیتەوانێ بۆی بەوانەی کە کاتیان کەمە Elden Ring ئاوا دەرەچێ بەڵام ئەگەر کاتی خۆی بیتە و 6 هەفتا هەشتا نەوە سەعاتێ خەریکی بی ئەو کاتە یاریەکە بە کاملیەکەی و وای لە منیش کرد کە ئەم یاریە یاری Dark Souls و ئەمانم لا خۆش بێ بۆیە ئەوەش شتێکی تایبەت بوو کە Elden Ring توانی بیکە بۆیە دەستخۆشی لەکەم بووە بە سێمین یاری کورکە چی تێلۆ زیاتر Elden Ring کە من چاوەڕێم دەکرد لە ژمارەیەکی مەماکان بە لە ژمارە سێ داینایە Elden Ring شازی یاریت کا دەکەم تاقیکەنەوە زۆر زۆر خۆشە بەڵام پێویستە تەحەمول تەوی لە دیاری تەحەمولێکی زۆر زۆر زۆریش تەوی ئەگەنە بە ئاسانی پێ تەواو ناکرێت مامە حەمە تۆ ماوی وابزانم ژمارە سی خۆتمان پێ بڵێ و لەبەر چی ژمارە سێی من دوو یاری هەڵەبژێرم لەبەری لە لیستەکە لیستەکە زۆر زۆر بووە ئەوایەکی سێ چوار یاری ماڵسانە هەڵبژاردا بە زیام ساڵ یاریم زۆر زۆر کرد ئەم ساڵ مەجالم باشتر بوو بەڕاستی High on Life هەڵەبژێرم لەگەڵ Call of Duty Modern Warfare ی دوو لە ڕووی چیرۆکەوە High on Life یاریەکی لعبەتی گاڵتەجاڕی full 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 کۆمیدی بەڕاستی خۆشە یاریەکە متعەی تایبەتی ئەبینی لە ڕووی قسەکردنەوە هەموو قسەیەکی خۆش بووە من تاکە یاریە کە حەزەکەم گوێم لە هەموو قسەیەکی بێ لە دوای God of War ینی حەزمەکە گوێم لە هەموو قسەیە بێ مووی لە هەموو قسەیە تێ بگەم کە چی ئەڵێ مەبەستی ڕاستەقینی قسەکەی چییە و بەڵام وەکو کاکام وتی پێویستی بە ئینگلیزیکی باش هەیە بەڕاستی بۆ ئەوانەی کە ئینگلیزیان زۆر باشە جاتوان چێژی لێ ببینن و High on Life یش مشکلەی هەیە بۆ یوتیوب بەڕاستی هەم لە بەرەی قسەی زۆر ناشرینی تایە ئەوە زۆر موجب هەشدانەیە هەشدەیە هەر موجب خراپەکاریشە ئاوا زۆر زۆر خراپەکاریەوە یاریەکە لەو ڕووەوە بۆیە نە بەتەمە لە کەناڵش بکەم ئەگەریشی هەیە هەر لە کەناڵ بیکەم بەڵام هەنێکی کات دەکرێت گەرو کاتە بکرێ هەنێکشم تەسویر کردووە record کردووە سەرەتاکانی ئینشاءاللە ئەگەر بگونجێ بەڵام ئەبێ زۆر قسەکەی تیاوەش تۆزێ تێکیین متعەکەی کەمەکاتەوە و هەر لە ژمارە سێ Call of Duty Modern Warfare ی توش دانێم کە بەڕاستی چیرۆکەکەی بەچێژ بوو من هەرگیز قەت قەت ئەوەنە چێژم لە یاری Call of Duty نەبینیوە لە ڕووی چیرۆکەوە زۆرترین چێژم لە چیرۆکەکەی بینی بەڕاستی زۆر زۆر خۆش بوو هەموو شتەکانیان نوێ کردبەوە بەڵام لەگەڵ ئەوەی کە بڵێ من ئەبێ پێشتریش یاریم کردبێ ئینجا تی ئەگەم لەم قسانی ئەمان ئاهات ئاواش بوو ینی تێکەڵ کرا بۆ هەرچەنە نوێش کرا بۆ شتەکان بەڵام بەجددی متعەیەکی تایبەتی هەبوو پێشنیارەکەم هەموو کەسێک ژیارەکە بکڕێ ئەو ئەوانەشی کە بە console ی PlayStation چواریان PlayStation پێنجی کڕن وریای region ەکەی بن ئەبێ region ەکەی لەگەڵ account ەکە تا یەک شت بێ ناتوانانی بە هیچ شازە یاری بە یاریەکات بکەیت ینی نەک تەنها ئۆنلاینەکەی ناتوانانی بە هیچ شازێ offline ەکەشی بکەیت ئەگەر region ەکەی لەگەڵ account ەکە و نەگونجێ region ی دوو مەکڕن چکە سەرێشەی زۆر زۆرە دڵنیام زۆربەتان account ەکانتان ئەمریکیە یا تورکیە دووەکە بۆ هیچیان ئیش ناکە ئەو کاتە مشکلتان بۆ دوسەوە یا ئۆڵ کڕنیان یە کڕەویش زۆر زۆر کەمە لە کوردستان وانەکەی وانویان و بێ بڕێن بە offline بەجدیمە. ئۆنلاینەکەی ناتوانین ئێمە تۆ shooter ی عجیبی کاغە ئازای وەرە God of War ەکەی ئارەڵا هاتوو وەرە یەک جار مرد باو باشە level م نزم بوو لی save ەکەم لا ماوە ڕۆژێ level ە باش بوو وەڵی level ە باش بوو کاکە save ەکەم لا ماوە ڕۆژ تۆ خوێنەکە کە لە مۆر نەبوو ئاجازار ئەو کە بە مۆر غەڵەتەیەکە لاڵ بژاردنەکانە بەس کە خوێنەکە و مۆر نەبوو یانی level ەکە گونجاوە تۆ تا یاری لەگەڵ ئێ باشە کاکە بەسیتە save ەکەم لا ماوە ڕۆژێ وەرە بە سەرچاو دات ئەنێم یە کامێرە دەخەم بەسەر و بۆسەکەم بۆ کوژە 121 جار مرد ماڵە نەشێ بەس بە جدی مت ئەی هەیە live ەکانی کاکەکە من لە ئەنی ڕێزمێ بۆ کاکەژیر و مامەزاناش بەس کەوتە live مامە ئاکام شتێکی تایبەتە top top تۆپی live تۆپی live تۆپی live دەست خۆش مامە حەمە دوو یاری هەڵبژارد فرتفێڵە چی کرد بەڵام مامە حەمە خۆشەویستە ئیدی تا قسە ناکەین مامە قالە دووبارە سپاس 5 دلاری 5 پاوەندی کرێتە دیاری دەڵێ GTA 5 هەڵدەبژێرین وەکو باشترین یاری خۆی لەبەرەوەی هەموو ساڵێ remaster دەکرێت هەموو ساڵ remaster دەکرێت دەست خۆش کاکە ئایکەی AKHR زۆر سوپاس بۆ ناردنی پارەکە کاک ژیر باسی The Last of Us Part سێ بکە ئینشاءاللە ئینشاءاللە لە هەفتەکانی داهاتوو لە بەرنامەی سفر یەک ژیری باسی دەکەین ئاکام don't like God of War مامە قال دەڵێ ئاکام don't like God of War Ragnarok because took 5 hours to beat one boss دەڵێ مامە ئاکام حەزی لێ نییە لەبەرئەوەی پێنج سەعاتی 20 تاوەکو یەک boss ی بکوژی لە God of ئێ War باش Ragnarok. وا بۆ ناڵێن ئەو Elden Ring ە بۆ ئەو وازی لێ بێنن ئەو ڤیدیۆیشی داناوە پیترۆس با بچن سەیری live ێک ئەڵێ قورسترین boss ی یاریەکە بە یەک سەعادەی کوژێ من لە ئەوڵ یاریەکە بە بەسی سانیەی کوژم پیترۆس باسی God of War وشت مەگە پیترۆس okay ئەو ڕیاری خۆشەویستم ڕاستی شەکە ئەو boss ەی ئەو ما بژی ئەو boss ەی کە ماماکە شار لەگەڵە کە سیانەکە سیانن ئەوەی مشکیلە ینی خێرە خێرا شتێکی یەکرن بەبێ ڕاکەی ئەوە challenge ە کاکە گیان challenge ە بۆ هەموو YouTuber ەکان ئەو boss ە بکەن بە live وەڵام من تەسویرم بەو کردووە. level ۆ وەڵام من بەو تەسویرم level ۆ نا وەڵا level م تەسویر نا. بەرز ڕاست بڵێ. بەو level ۆوانێ نەک تۆ دوو چەپۆکی پیاکوێژی بیکوژی ئێ بابە تۆ بە- بە easy easy ش بڕیوە ئەی بە easy- ناگاگە level م نزمە level م نزمە چی بکەم لا لا وەڵای شەڕکردیشی باشە ڤیدیۆکەم بە پیترۆس delete دڵی کرد بەمەوە. هاوڕیان ژمارە سێی من ژمارە سێ من یاری Horizon Forbidden West ە هۆکاری سەرەکی کە یاریام کردیە بەڕاستی یان لە ژمارە سێدام نە گرافیک زۆر متعم لێی وەگرت چیرۆک چێژم لێ وەگرت لەوانەیە باشترین چیرۆک نەبی لە یاریەکان بەڵام چێژم زۆر لێ وەگرت بەس بەجددی ئیشی لە بۆ کرێ ئیشێکی زۆر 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 گەورەی لە بۆ کرایە و جیهانەکەشیان زۆر فراوان کرد کردوان چەندین یاری جیاوازی لێ دروست بکەنەوە پاش بە VR ەکە دێتن بەشی سێیەممان هێشتا جوان بوو بە تایبەتی تایبەتمەندی فڕینەکە کە سەدەتانی بفڕی ئەوە هەر یعنی زۆر متعم لێ وەکرد ئێستا بە Game Plus دەیکەمەوە جارجارە فڕینم هەیە لە سەرتاوە هەم یاریەکەی ئاسانتر کردی هێشتا چکە map ەکە زۆر گەورەیە وام چێژم لێ وەگرت تکا دەکەم تاقی بکەنەوە کاکە مامە قارە دەرەوە delete م کرد ئەی ناڵێم پێی پێی delete ەکەم ئەی چۆن باسی delete boss و شت نەکە خلاص delete ی کرد کاکە باهێز سەوکانی زۆر سپاس دەڵێ ئاری ئەری یاری بزانەتان پێ چۆن بوو بزنەکەتان پێ چۆن بوو Goat Simulator ئەرێ بەڕاست کەستان کردتانەوە یاریە Goat Simulator من نۆڤا و لیۆنی کوڕم 24 ساعت دەیکەن چونکە یەکەکە ئەوجە باوەڕ دەکەی platinum یاینایە لە یەکەکە ئەو سێش دەکەن وڵی زۆر fun ە زۆر fun ە، خۆش زۆر fun ە. یەکەیان تەواو کرد سەتا سەتیان تەواو کرد یاریەکە ئەم بەردەوام هەموو تەمەشا کردێ بەس بخۆم نەم کردیا ئەوان پێکەوە دەکەن بە دوو کەسی زۆر شازە وەڵا زۆر fun ە okay بینە سەر ژمارە دووم بەڕاستی مشکیلەیە ژمارە دوو یەک لەوانەیە مشکل ئێستا حالیان مشکل دروستبی RPG و RPG ەکانی خۆتان حاضرکەن چەکی میلانەکان حاضرکەن بەرگری دروستکەن خێڵ هێڵی بەرگری دروستکەن مامە ئاکان تۆ دەست پێ دەکەم ژمارە دووی تۆ ئەو ساڵ چی بوو؟ جەماعەتی چات هیچ ئەزانن دوو یاری ماوە دوو یاری ماوە یاڵا یەک و بینوسن دوو تێگەن نا YouTuber ەکە بنووسن لەگەڵ بڕوا یاریەکە ناکەم بڕوا ناکەم یەک کەس بزانێ یەکەمەکە یەکەمەکە چییە ئەخە مشکلەکە ئەوەی کاکە تۆ Elden Ring ت وتووە God of War ت وتووە چی ماوە بابزانین بۆ یەکەمەکە کێ کێ ئازایە لە چادا. ئەمان ناسێ کاکە یەکێک ئەکبەر کوردی دەڵێ ماینی کرافتە ماینی کرافت ئەوە بۆ کاکە حەمێ ئەوە بۆ بۆ حەماڵێ من ناڵێ ئەوە top یەک نییە ئەوە لە top ەکانە نییە زۆر بەرز ئاستی ڕقم دوو لای من Horizon Forbidden West ە ئەوان بە هەمان بە هەمان شێوەی God of War Horizon لە بەشی یەکەمەکەی باشتر بوو چۆن God of War لە بەشی یەکەمەکەی باشتر بوو Horizon بەڕای من زیاتر لە بەشی یەکەمەکەی باشتر و شتیان زۆر بۆ زیاد کردبوو چیرۆکە قوڵتر کرابووانێ بە شێوازێکی عام زۆر زۆر متعەم زیاتر لێ بینی مقاڕنەتەن بە God of War بۆیە هاتۆتە جێی دووەمەوانێ و ئەوە لای من ئاوایە. چی شتێکی زۆر زۆر بەدڵ بوو میکانیک کە gameplay جیهان نازانم چیڕۆک کارکتەر چی شتێک هەموویم بەدڵ بوو بەس خۆی یاری یعنی یەک شت یاری ئەڵێت وام لێ بکە کە بووکەم ئەویش چیرۆکەکە ئەتوانێ واو لێ بکا کە بیکەی دووەمینیشیان ئەو شتەی کە ئەیکەی خۆش بێ بەلاتەوانێ ئەو دوو شتەی تیا بوو Horizon For Horizon بۆیە لە ڕەقەم دووە. کەواتە ژمارە دووی ماماکەم Horizon Forbidden West ە. ژمارەیەکی سکۆڕنە. تازە لە لیستی کەسمان نەبوو سکۆڕن بەداخەوە. okay بینە لای مامە زانا. مامە زانا تۆش بەڕاستی زەحمەتە هەژمارە دوو هەڵبژێری دەزانم یاری زۆر کردیە بەڵام پێ با بڵێ ژمارە دووی تو ئەو ساڵ چی بوو؟ ژمارە دووی من God of War ە میلان تەقات میلان تەقی ئەرێ وەڵا God of War زۆر زۆر خۆش بوو ینی گوناحە نازانم ئێستا یەک و دوو بڵێم کامە ینی چکە وەکو وەکو وەی کە چێژی لێ بینم لەوەی زیاترم بینی وەکو یاری یەکەم کە باس دەکەم بەڵام ئەو وەکو ئەوی کە بە چاوەڕم دەکرد زۆر زۆر فەرقی نەبوو لەگە بەشی یەکەم یعنی ئەوەش بوو کە من بڕیارمدا لە زووەوە بە بینەرانم ئاگادارن گوتم نابێتە یاری ساڵ چونکە ئەو یاریە گوناحشە نادەبایە بڵێم وڵی تەواو فەرقی هەبی لەگە بەشی یەکەم بەڵام لە هەمان کاتدا دەکرا هەندێک شتی تریش بکرابایە کە زۆر زۆر بە بەشی یەکەم نەدەچوو زۆر زۆر بە بەشی یەکەم دەچووەوە تا ڕادەیەکی زۆر و دووبارەش چیرۆکەکەی تەواو درێژ کرابوو و یەک ڕەخنەم هەیە لی ئەوانی کە نەتان کردێت تکایە spoiler ە mute ی کەن بەڕاستی بەڕاستی لە ڕووی villain ەوە ئۆدن زۆر بێ شخصیات بوو یعنی من هیچ چاوەڕم نەدەکرد کە ئۆدنەوە بێت یعنی من چاوەڕێ شتێکی زۆر زۆر زیاترم دەکرد ئەو گەمەیە وای لێ کردم کە من دە لە دەی نەدەمێ نۆ لە دەی بدەمێ یان نازانم villain ەکەی کە ئۆدن وەکو ئۆدن کابرایەکی زۆر بێ شخصیات بوو کابرایەکی زۆر ئاسان بوو کابرایەک بوو کە من هەم لە boss fight ەکەی هەم لە شخصیاتی زۆر لە شخصیەتی ئۆدنیاندا چکە بەڕاستی یاری دەوری antagonist ەکە چۆنە protagonist ەکە antagonist ەکەش ئەوەندە گرنگە واتە بەتەڵی یاریەکە بەرامبەر بە دوژمنەکەی نازانم ئەوە وای کرد کە ئەو یاریە لەکن من نەبێتە یەکەم هەموو شتی تکەی پێ دەست خۆش comment ەکەش زۆر جوانە پێم وابی زۆر بەشێکی زۆری gamer انیش ئەو گلەیان لەو یاریی هەبوو ئەویش هەڵبژاردننی villain ەکە بوو لەگەڵتام منیش بەڵام ئێستا ئەو لەقتەی کە هاوڕیان ئەتاوکو دەم مەجوڵێ mute ی کە نەگەر ناتانەوێت لەدان spoil بێ ئەو لەقتەی کە ئۆدن یەتە ژوورەوانێ لەگەڵ ثۆرا ئەچن دانیشن لەگەڵ لەگەڵ کرێتۆسا ئەخۆرەوانێ ئەو ئەو لەقتانە لەقتەی زۆر تایبەتن ئەگەر ئاوا ئۆدن سادە نەکەنەوە ڕوونایەن تایە بۆیە ئەو سادەکردنەوەی ئۆدن بەڕای من شتێ بوو متعەم لێ بینی چکە مەجموعەیە شت کە قەت تەوەقعم ناکرد ئەو بوو کە ثۆر و ئۆدن دابنیشن لەگەڵ کرێتۆسا خەریکی خواردن بن دیمەنی عەجیبی تیا پێم وابی ئەو سەرەتاییای زۆر جوان دەستی پێکرد بەس هەر یەکەمەکەی زۆر بە جوای دەستی پێکرد کاتە ژمارە دوی مامە زانای لە بۆ ساڵی 2022 یاری God of War Ragnarok ە تاکە کێشەی لەگەڵ یاخود ئەوەی زۆر زۆر معجیبی نەبوو یاخود متعی لێوەر نەگرت کارکتەری خراپەکاری سەرەکی یاریەکەی بوو okay هاوڕێ بێمە لای مامە حەمە مامە حەمە یاری زۆر کردیە بەس ئەو جارە لەوانە لێت قبول نەکەی دوو یاری هەڵبژێری لە یەک وەختی لە وەڵی دوو یاریم داناوە بەڵام یەک داناڵێ بژێرە ژمارە دووی تۆ بابە حەمە 2022 The Callisto Protocol شەڕەکەم نایەوە ناتەوە هۆکاری چیە هۆکاری چیە Callisto چەندێک چەندێک لە ژیانما چێژم لە Last of Us دیوە لە Resident Evil دیوە ئەوەنەش چێژم لە Callisto Protocol بینی بە حەقەت. لە ڕووی یاریکردنەوە ڕاست بوو هەنێک کێشەی هەبوو بۆ منە ئەچیتە بەردەم وەحشەکە ئەتەویست لی بی ئەشت هاویش بەری نەئەکەو بەبێ هیچ هۆکارێک یانی لە بەردەمیش تا بوو بەری نەئەکەو ئا بەڵام زوو چاکیان کرد زوو باشیان کرد ینی زوو بەرەو پێشیان بریارەکان ئێشتەش هەنێک کێشیمەوە بەڵام بەڕاست بەڵام بەڕاستی شێوازی gameplay ەکەی زۆر زۆر خۆش بوو من Dead Space م زۆر حەز لێیە بەڵام Callisto Protocol بەڵێ Callisto Protocol لە ڕووی gameplay ەوە لەو لەلام خۆشتر بوو لەبەرەی سادەتر بوو یعنی ئەمن حەزم لە یاری زۆر سادێ ئێستا Resident Evil ی چوار بۆ یاریەکی زۆر تایبەت و خۆشە لە لای من لە ڕووی gameplay و gameplay ەکی زۆر عەنتیکەی هەیە بە بە ئاڕیەک ڕەسە دەگری بە چاگۆشە تەقە ئەەکەی و کە ئاڕاستەشە گری ناتوانانی بجوڵی ئەمە شتێکی زۆر ناخۆشە بۆ gamer ی ئێستا کە یاری پێ بکە بەڕاستی یعنی ئێستا یەکێک بێنی ئەو یارێکە ئەڵێ باوکەڕەوە بەجدیانە یاریان بەوە کردووە بەڵام کە یاری پی ئەکەی ینی لەسەر لە کاتی خۆیان کاری پێکردووە شتێکی زۆر عجیب و سەرنجڕاکێش بوو The Callisto Protocol ش بۆ من وایە هەستەکەم لە ڕووی gameplay و زۆر زۆر متعەم لێ بینی لە ڕووی چیرۆکیشەوە یەکێک بوو لە هەرە چیرۆکە خۆشەکان کە یاریم پێکرد بێ حەسم ئەکرد یەک دقە دوای ئەو ببینم بەڵام ڕاستی شەگاگاکە بەجدی ینی نەئەکرا ئەوەنە کەمی تیا بووە boss fight boss fight ی هەر زۆر زۆر کەم تیا بوو زیاد لە پێویستە یاریەکە کەم بوو و پێشەوەی دەریش بچێ ڕاستەخۆ یەکسەر DLC یان بۆ قەراررا و season pass و ها هەنێک شتیان کرد نازانم هەستمە کرد ئەبواە تاخیری بکەن ئەگە تاخیرا بکردا DLC ەکەشی لەگەڵ با زۆر میوەچکە DLC ەکە لە ڕاستەخۆ لەو شوێنەوە دەست پێکە کە کۆتایی پیاتوە ینی وەکو بەشی دووەم یاریەکە وایە بەڵام بە هەمان شێوازە و ئەشکرێشتی بۆ زیاد بکەن لە DLC ەکە rate ەکانی زۆر زۆرم ڕقلیان بوو کە ئەو rate ەکەمان بۆ یارییا بوو من هەستی شەکەم هۆکاری سەرەکیەوە بوو کە لەسەر PC زۆر خراپ بوو لە سەرتاوە دومیشان Krafton یانی Krafton من دڵنیام زۆربیان دژی Krafton ئەوەستنەوە بە هەموو شێوازێک کۆمپانیاکان من نەزانام لە بت لە ڕووی سیاسیەوە زۆر زۆر دژی Krafton ەوەستەوە نانێ بێتە ناو ساحەکەەوە بە هیچ شێوازێک ینی هەستەکەم یەکێک لەوە کارەکانیش ئەوە بووە چکارێکی زۆر زۆر گەورەیە لە هەموو ڕوویەکەوە بەڵام کێشەشی هەیە وەکو هەموو یاریەک بەس متعب متعەیەکی خەیاڵیم لێبی خەیاڵی متعەم لۆ یاری من قسەم هەیە لەسەر Callisto Protocol چوار boss fight ی تایە باشە چوار boss fight ی تایە هەموو ئیشەکەی تۆ چیە جێڕەکە ئاوا لەکەی boss fight ەکە ناتوانێت لێو بە تاقی کردوانێ جێڕەکە ئاوا لێوکە لێ نایە تا حتا ئەخیری یارێکە هەر چوار boss fight ەکە ئاواگەی بەس دەستی لەسەر دابنی هیچ مەگە ئەخە قەیدانەی ئەوە نییە حسابی ئەوە کە چەکی جیاوازی زۆر تیا بوو printing ەکانی جوان بوو شازی تەقەکردنەکەی شازی جوڵانەکەی هەستەکەم بە یەکەم Callisto ی چی من یاریەکە ئەمەە گرنگی پێ با چوار boss fight ی تێ بکە خۆلایەنەکە ئەوە بێت دەست لەسەر چەپ دابنی ئەبێت ئەبێت ئەم یاریە چەندی گرنگی پێدرا باسی کۆمپیوتەر هەرمەکە جارێکە بە چلنەوەوانێ بە 1050 frame ە ئەو مۆزوعێکی ترە من بەڕاستی زۆر زوو کۆمپانیاکەش بۆیان ناردم لەسەر PC بەس زیادی پێ ناکرا ناچابم کاکزانە سوپاسێکم لە ڕێگەی کەسێک و کۆپێکی پێ دەست خۆش مامە حەمە Callisto Protocol ی هەڵبژارد وەکو top دووی خۆی بۆ ساڵی 2022 ماماکەم تۆی خۆ بوت ئەڵێ okay هاوڕێیان top دووی من لەوانەیە زۆربەشتان بزانن top دووی من یاری God of War Ragnarok ە من ڕخنەی گەورەم لەو یاری نییە بەڕاستی top یەک و top دووش لای من جیاوازێکی گەورەیان نییە لەبەرەوەی هەردووچیان دوو یارینەکەەوە زۆر متعەم لێیان وەرگرت بە تایبەتیش God of War Ragnarok لەبەر چەند هۆکارەکی بەڵام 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 لەبەر چەند شتەکیش نەمکردە ژمارە یەکی خۆم هۆکاری سەرەکی کە نەمکردە ژمارە یەکەم پێم وابێت لە بە کۆتاییەکەی بوو کۆتاییەکەی بە شێوەیەک لە شێوەکان سەلامەت بوو سەلامەت یعنی من هەموو کاتێک سەیری سەرجەم یاریەکانی God of War بکە کۆتاییەکەی دائیمەن شتی گەورە و زەخمی تێدا بووە مەسەلەن سەیری God of War یەک بکە شەشی گەورە و زەخمی زۆر گەورە تێدا بوو boss ەشی زۆر زەخم God of War دوو بە هەمان شێوە God of War سێ هەر زۆر زەخم God of War ی 2018 زۆر زەخمتر بوو لەو ئەو جارە کە پێیان داین کە پێشم وایە ئەوە کۆتایی Norse mythology یە دەبی هێشتا بەقوەتر بی هێشتا زەخمتر بە بەڵام لەگەڵ ئەوەش لەگەڵ ئەو ڕەخنەیە کە هێتنە بەر کۆتاییەکەی لەگەڵ ئەوەش بەڕاستی چێژم لێی وەرگرت بەڕاستی لە هەموو لایەنەکان ئیش خۆی کرد سانتا مۆنیکا سۆنی ئیشی خۆی کرد PlayStation ئیشی خۆی کرد گرافیک زۆر تۆپە جیهان وردەکاری زۆری تێدایە لەوانەیە مەسەرەن زۆربەی کات ڕێڕەوەکان و خۆ نزمکردنەوە نام مابینی دووچە ئەو شتانەی زۆر دووبارەبی. بەس بەڕاستی گرافیک جوان بوو جارێ هەندێک شوێن هەبوو وەکی مەنتیقەی سڤارتڵفایم نا ئەوی دیکە مامە حەمەد ناوی چ بوو ئەو شوێنەی سڤارتڵفایم بوو نییە؟ نا نا ئەو شوێنە ئەوە ئێستا سڤارتڵفایم هەندێک شوێنی لێ بوو لای لەیدیەکە لەیدی هەندێک شوێن لێ بەسە چیایەکە کورە عجیب جوان بوو یعنی تەسەوڕم نەدەکرد God of هەر زۆر زۆر نازدار بوو زۆر چێژم لێ وەگرت پێم وایە چیرۆکی تیەر و boss ی کۆتاییان سەقەت کرد دەیانتوانی زۆر بە قوتری بکەن بەڵام بە لایەنەکیان دابرد ئەی نازم لەویشە قۆڕیان لۆ دەیکەی بەو نەوەی لەبەر چ نازانم بەس مهم God of War Ragnarok سەڵسە شاین تاقیکردنە من دە لە دەشم پێیدایە بەڵام 11 لەسەر دەم پێی نەدایە چونکە من نمرە 11 لەسەر دەشم هەیە لە channel نەمدایەتەوە ئەو یاریە بەڵام دە لە دەم پێیدایە پێم وایە شاین تاقیکردنەوەی God of War Ragnarok زۆر عیبە بۆ هەر سێکتان. مامە زانا بیرم کرد نازانم تۆ ژمارە دووی خۆت بوو یان نا. هاوڕیانی خۆشەویستم تکا دەکەم دوگمە ڵایک لەبیر نەکەن لە کۆتاییەکەی ئەو part ەی باس top دەیەکەمان کرد هەر هەمومان لیستەکە دەخوێنینەوە بۆتان دووبارە مەسەلەن من درێم بەسەریعی دەرێم ئەوە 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 هەمومان دەیڵێنەوە بلا لاتان ئاشنابی بەو کەسانی کە تاخیراتنە live stream ەکەی okay big boy ڕقەمی یەکە میلان بی ئەوجارە دەبابە دەبابەکان حازرکەن خۆتان ئامادەکەن لەتە شەڕی وڵات نێوان دوو وڵاتی زۆر زەخم و گەورە ئەوشتانە لەوانێت بتە گۆی زەوی ئەوشتانەش ئەگەر شەکە زۆر گەورەتر بی okay مامە حەمە لە تۆ دەست پێ دەکەمەوە جارە ژمارە یەکی تۆ باشترین یاری و دڵخوازترین یاری لە ساڵی 2022 چی بوو؟ ماینکرافت نەخۆی نەخۆی دەخنکی ڕای خۆ جەڵدە یشتی وار ڕووبە دڵم دەرات ئەوی دیارە لای من گادۆڤوار ڕاگنا ڕۆک ئەو پاریش چاوەڕوانکراوترین یانی هەر گادۆڤوار ڕاگنا ڕۆک زۆر عیبە بۆ هەر سێک تاکە بووە بەو یاریە نایە بە ئەڵێن یاریەکی پڕمتعا یەک سانیە زۆر زۆر من بەڕاستی لە کەناڵ تووشی کێشە بووم بەڕاستی تووشی کێشە بووم ئەو مدەیە هەر لە ڕووی دەرونی و پێویستم بە پزیشکی دەرونی هەبوو ئاگدار بووم زۆر پێوە هیلاک بووی زۆر زۆر 24 ساعت لەسەر کۆمپیوتەرە بووم باشە ئەنجاش زۆرترین گلی هات بۆ سرم ینی لە بۆیەوەی کە ژێن و سوشتەکەم بۆ کە زۆر زۆر تاخیر بوو چکە زۆربەی کەسەکان نازان کە ژێنووسە چەندێک کاتی پێچێ زۆر زۆر کاتی پێچێ بەڕاستی بۆ game چکە sequel ەکان دیاریکراو نین واتە قسەکان دیاریکراو نەبێ خۆت داخڵی بکەی بە manual ی هەموو شتەکان بڕوا کە یەک ڕۆژ دامنەنایان یەک سعات تاخیرتر بووە بەس ئەڵلقە یەکەم دوو سعات تاخیر بوو دوو سعات لە کاتی خۆی لایە هەر حیان بردم حیان یان و تۆ چیەکەیت بۆ داینانی بۆ ئاین خەڵکێکی زۆر زۆر چاڕان کرد کە من زۆر زۆر دڵخۆش بووم کە بەو شێوازە چاوەڕوانی ئەو یاریان ئەکرد کە بەو نمرە بەرزە چاوەڕوانی ئەو یاریان ئەکرد خۆزگە بۆ هەموو یاریەک ینی gamer ان بۆ شازە چاڕێکدا زۆر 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 دڵخۆش بووم بۆ بەڕاستی لەو ڕویانەوە بەڵام لەو ڕۆیشەوە زۆر ناخۆشانی هێرشکرا سەرم بۆ مەسەلێ بەس یاری God of War Ragnarok لە ڕووی gameplay ەوە gameplay ەکەی ئێجگار ئێجگار advance کرابوو ینی ئێجگار ئێجگار بەرەو پێش برابوو ئەوتوانی بە هەموو شێوازێک شەڕکی لە ناو یاریەکە من 2010ەکە کێشەم هەبوو لە ڕووی شەڕکردنەوە ڕاست بوو ئەو کاتە زۆر تایبەت بوو 2010ەکە لە بەرەوەی کە تازیان کرد بۆ بە شێوازێکی زۆر باش تازیان کرد بوو ینی گۆڕانکارەکەی تیا زۆر زۆر سەرکەوتو بوو بەڵام لەم بەشەیە بە تەواتی بەرەو پێش بڕابوو لە ڕووی gameplay ەوە لە ڕووی gameplay ەوە لە تۆپی هەموو God of War ەکان بوو کە تاوەکو ئێستا یاریم کرد زۆر زۆر تایبەت بوو لەلام لە ڕووی چیرۆکیەوە ئەو یاریە ڕاستەکەی boss fight ەکان هەنێک لە شتەکان تەسەوری زیاترێک یانی حەستەکە کرێتۆس دار و بەر بەسەرێکا بشێوێنێ و شەڕکا لەگەڵ سۆرا و سۆر بەڵام لە ناو یارێکە وایان کرد تەنها و تەنها تۆی gamer احساسێکە بەرامبەر یارێکە هەبێ بزانیت کە پەیوەندی ژیانکردن چییە من لە سەرەتای یارێکە هەتا کۆتایی یارێکە خیاڵم لای ئەوە بوو بڕیارەکانم کە ڕۆژانە ئەیەمە بێت چۆن بێت God of War هەموو دقێکی وابوو ئەبوو سەد جار بیر لەو بڕیارانە بکەیتەوە کە لە ژیانتا ئەیەی چکە سەرئەنجامێک بۆ تۆ دروستەکەن ینی هەموو چیرۆکیارەکە باسی ئەو شتانە ئەکرد گەورەترین پەیامی video game لە لای من لە یاری God of War Ragnarok ا بوو بەڕاستی گەورەترین پەیام لە یاری ڤیدیۆییە لە لای من لە یاری God of War Ragnarok ە بوو و چیرۆکێکی زۆر زۆر زەبەلاحیشی بوو بەڵام مامەزانە و قسەی تۆزێ تەواو بوو کە ئۆدن کەسایەتەکەیم زۆر زۆر لە لا تایبەت بوو بەڕاستی بە پێچوانەوە ئیمام زاناوە زۆر زۆر لەلام تایبەت بوو ینی کابرایەکی فێڵباز سەزان هەڵخەڵەتێنە ڕێک ئەوە بوو کە ینی پێناسێک بێ بۆ ئۆدن ڕاستی بەڵام بە mythology ئەبوو ئەبوو عین ڕێک لە mythology ەکە بۆ شازێ بەڕاستی ڕێک ڕێک. بەڵام چییە بەس چییە ئەبووە boss fight ەکە ئاخی تۆزێ بەقوتر بە بەڵام بۆ ئەوە نەبەقوت نەبوو هۆکارەکەشی گەڕێتەوە بۆ ئەوەی کە کریتۆس و ئەترێس و جەماعەتەکەی توانایەکی لە ڕادە بە دەریان هەیە ئەمە وای کرد کە خاڵی داهاتوو یاریەکە God of War ی داهاتوو یاریەکە دەربکەوێت کە چەندێک گەورەیە هێز و توانای ئەم کۆمەڵەیەکە بەیەکەوە نامەوێت زۆر درێژی بەمێ بەڵام ئەگەر God of War تەنها و تەنها تەنها و تەنها یەک تۆز boss fight ەکانی بەێستر بواە پێما بوو بە باشترین یاری لە مێژووەکە کردبێتم بەڵام دووەم باشترین یاری بووە کە لە مێژووە کردبێتم چکە God of War ی یەک باشترین یاریە کە لە ژیانما کردبێتم ئەوش زۆر زۆر تایبەتە لە ڕووی ئەحساس و boss fight و level و هەموو شتەکانی و ئەمیش وا بوو بە هەمان شێوە بەڵام خۆزگە یەک تۆز یاریەکە ئەوانشی کە لە ناو side mission ەکە داخلی چیرۆکەکەی کرایە چکە side mission ەکانی زۆر زۆر گەورەیە. مامە حەمە سەرجەم یاریەکانی خۆی وت ژمارە یەکی یاری God of War Ragnarok بوو لە جەماعەت لە comment ش دەنووسن منیش پرسیارم هەیە مامە حەمە پاڤێڵش تازە پاڤێڵ پلیز نووسی بووی چۆن بوو یاری Elden Ring تاقی نەکردوێتەوە تاوەکو ئێستا حەزت بۆ Elden Ring م تاقی کردوێتەوە Elden Ring م تاقی کردوێتەوە دە کاتژمێر زیاتری ژیارم پێ کردووە بەڵام بۆیە لە لیستەکەم دانەناوە چکە تەواوم نەکردووە پێشم وایە لە ڕووی هوەرەوە لە ڕووی هوەرەوە لە ڕووی جیهانیشەوە و لە ڕووی boss fight یشەوە گەورەترین یاری بۆ لە مێژووە چونکە هەموو boss fight ەکان بە تایبەت دروستکرا بوون یەک boss fight ی بەقوەتی ناو یاریەکەی Elden Ring لە تەواوی boss fight ەکانی یاری God of War Ragnarok بەێزتر بووە جگە لە سۆر بەڵام ئەو کاتە بیرم چۆ باسکەم سۆر لە یاریەکەیە وا پیشان درابوو کە ئێمە ڕقمان لی نەبێت واو پیشانی بە ڕقی لی نەبێت چکە جمهوری زۆر زۆرە سۆر بەڵێ هەست چۆن بوو کە وتی Elden Ring وەکو یاری ساڵ خەڵات ئەوە حرەکەی من بوو ئەوە حرەکەی من بوو زۆرم پێ ناخۆش بوو بەڕاستی جەڵدەیە بوو بۆ منەوە بەڵام شایانی Elden Ring ە لە زۆر ڕووەوە ڕووی جیهانەوە boss fight ەوە لە ڕووی ئەو ئەحساسی کە چیتە ناو یاریەکە ئەها هەستەکەی RPG یە بەڕاستی بەڕاستی RPG ڕۆڵە بینی لەناو ئەو کارکتەرەیە ئەتەوێ سوچێ بدۆزیتەوە شتێ پیاکەی تێ سوچێ بدۆزیتەوە خۆ بەرەو پێشەوە بەری بەڵام کاگاکان و قسەی زۆر زۆر جوان بوو لە یاریەکە کاریگەری لەسەرم دروستکە و قسەی ئەویشەوە بوو کە شەڕکردنەکەی زۆر زۆر دووبارە بوو ئەبوو ینی magic ێک بەدەست بێنیت لی بێ بە magic ەکە و تاو ئەوە نەبوو یانە با تەقلە لێ بە magic ێکی لێبێ تەقلی لێ بە magic ێکی لێ بەیانی متعی نیوەکەوەی God of War لە ڕووی شەڕکردنەوە بە جدی God of War شمشێرەکە گۆڕی تی ئەگری کەتی ئەگری شمشێرەکەی تە دەرێنی لی ئەی ڕاکەیتە دواوە لە دوورەوە هاوی تەقێنی تۆ پێ ئەها کۆمەڵێک شتی زۆر تایبەتی تیا God of War لە ڕووی شەڕکردنەوە بە تایبەتی چەکەت نوێکە کە لەناو یاریەکە بەڵام Elden Ring ئەو کێشی شەڕکردنی هەبوو بەس جیهانەکەی لە عقلی بەشەرە هەر نەبوو سیاری چوار یاری و God of War جیهانەکەی سیاری چوار یاری و God of War بوو کە God of War 20 سعات بوو یاریکردن بیرکەرەوە چەند تایبەتە بەڵام تەواوم نەکردووە ناتوانم لە لیستەکە داینم من ئەگەر یاریەکەم تەواو نەکردبێ ناکرێت لە لیستەکە دایبنم بەڕاستی بەڵام Evil West یش ویستم لە دووەما بیڵێم بەڵام Evil West و Callisto دوگیان زۆر خۆش تەمام تەمام مامە حەمە ژمارە یەکی یاری God of War Ragnarok بوو مامە زانە دێمە لای تۆ top یەکت چی بوو باشترین و دڵخوازترین یاری مامە زانە لە ساڵی 2022 کە دەیان یاری تاقیکردەوە بزانین چییە؟ یا اللە یا اللە. یاری Elden Ring ە تەبعەن وەکو چاوەڕێ دەکرێت و بۆ وەڵامێکش بۆ کاکە ئاکام و کاکە حەمە بە نسبەتەوەی کە یاریەکە دووبارەیە دائما یاری Soul تەبیعاتی وایە یاریەکە بە شێوازی build ە یعنی تۆ build دەکەی خۆت build دەکەی دەبێت ئەو شێوازە بیت چکە ئەو میکانیکی شەڕی یاری Soul بە تایبەتی Elden Ring یش باز دەکەین ئێستا لێرە زۆر زۆر لەوەی God of War قوڵترە God of War شێوازە یاری مەسەن بۆ منە تۆ وردە وردە قوتر دەکەی و تەواو linear ە هەموو وەکو یەکە بەڵام Elden Ring دەتوانی بەچەند مەسەن شێوازی سامۆرای شێوازی ڤایکینگ شێوازی فلان شێوازی ئەنواع نەوە شێوازی شەڕکردنت هەیە build ت هەیە و هەر شیرێکت هەر چەقوەکت یعنی هەر خەنجەرێک یان هەر سلاحێک بەکاری دێنی هەمووی بە وەزنەوە بە هەموو شتەوە حساباتی خۆی هەیە یعنی Elden Ring یاریەکە کە math ە math بیرکاریە ماتماتیکە ئەجا باز لەوەی نەگەڕێن لە شەڕەکەی گەڕێن کە Elden Ring بەڕاستی ئەوەی کە شێتی کردی خەڵکی تێ یعنی خەڵکی زۆر زۆر کاریگەری لەسەر کرد کاتێک دەبینی ماپی ئەو جیهانەی ئەو ماپی کە تۆ دەبینی ماپە چکەش هەیە لە بن عرضی هەمان شتە ینی ئەوەی زۆر مهم دەتوی هەر ئەسپێکی ڕاستە boss ەکانی هەندێک دووبارە بوو بەڵام ئەو یاریە لە بێحەد boss ی تێدا بوو وە خۆشترین شتی چییە مەسەرەن یاری Elden Ring. لە لەحزەی یەکەمی تۆ دەتوانی مەسەرەن بۆسەکت لۆ دێ کە زۆر زۆر بەقوەتە یان دەبینی تۆ لە لەحزەی یەکەمی شتێک کە مۆتەکەی لە بۆ تو nightmare ە کە بەقوت دەبی بە تەنیشتدا دەڕۆی وای لێ وات لێ دێ کە گاڵتەت بەو نەفەرەی بێ ها نەفەرەکەی سەرەتاکەی ها فرسانەکە knight ەکە knight ەکە لەگەر مەجموعەیەکی لە خێمەکەی لە ئەوەکەی نا کامپەکەی ئەو چەند جاری بۆیدا دەچوومە من زەندەقم لێ دەچوو دوای وەی لێ دێ نییە هەر بە فووەکی بەری دەدەیەوە حساب بکە کاتە خۆ بەقوت دەکەی یعنی ئەوە هەست بەوەی دەکەی Elden Ring وات لێ دەکا کە هەست بەوە بە قوتی خۆت بکەی کە بە ماندووبوونی خۆت بە عارەقەی خۆت بە هیلاک خۆت بە قوت دەکەی وایان لێ دەکەی و واشیان کردی ئەنی هەندێک شتی هەیە مەسەرەن مەجبور نی بیکەی بەڵام کە دەکەی جارێ side mission ەکانی چەند بە قوتە side mission زۆر زۆر مهمە کە لە ئاری بێ لە ئەوەکەی تر و هەندێک story side mission ی تێدا بوو زۆر عشقی بووم زۆر هەموو شتی لە دوا بوو ها لە جێیەکی پیاوەکە باسی کچەکەی خۆی دەکا کە دەڕۆی پیرەمێردەکە لە شوێنێکە دەچوی هەر پەنایەک ستۆریەکی زۆر عجایبە بوو کە دەچوی لە قەڵایەکە ئەو فلان کەسی ڕزگارکەی هەموو ئەو side mission انەم ئەوەندە چێژ لێ دەبینی بە قەت یاریەکە بۆیە بەڕاستی یاریەکە زۆر زۆر قوڵە و و خەڵکێکی زۆریشی هینا ناو ئەو ژانرایە یعنی ئەوە یەم بزانم ژیر وابزانم گۆتی لەسەر یاری هاتمە ناو ژانرا هەر لەو لەو گروپەی خۆمان بابم کاکە ئاکام هاتمە ناو ژانرایە من پێشتر ئەو ژانرایم کرد من پێشتر حەزم لە Nioh ی بوو لە Ninja Blade کاتی خۆی کە تایبەت بە Xbox ی هەر کە ئەو کۆمپانیای FromSoftware بوو ئەو یاریە قورسانە بەڵام ئەو کاتە زۆر ئەوە نەبوو برێنەوە solo شتانە ئەو یاریانم دەکرد Sekiro ئەوانە حەزم لێ بوو بەڵام بەس Dark Souls Bloodborne ڕقم لێ دەبەوە بەڵام دواتر حەزم چوە ئەو جۆش ئەگەنا من زیاتر ئەوانی کەم دەکرد هەموو یاریەکان Nioh مەسەن Sekiro ئەوانم دەکرد و هێڵ ئەوەی تکەش Ninja Blade ئەوانە بەڕاستی شایانی بوو بەڕاستی زۆر زۆر شازە و چاوەڕێ دەکەم ئێستاش لە بۆ ئێستا دێنە سەر لیست ساڵی داهاتوو دوو یاریم لەو یاریانە سۆڵە. کەواتە ژمارە یەکی مامە زانا باشترین یاری مامە زانا ساڵی 2022 یاری Elden Ring ە okay هاوڕیانی خۆشەویستم دێمە لای ماماکامی خۆشەویست ماماکام زۆربەی یارە گەورەکانی وت یعنی نازانم surprise یاڵا بنووسن لە comment پێتان وایە ماماکام چ یاریێک هەڵدەبژێریت چونکە زۆربەی یاریەکانی وتیە بە Elden Ring ی وتیە God of War ی وتیە یعنی Horizon ی وتیە یعنی چمایە نازانم مامە قادر must be The Witcher Witcher ەکە remaster و remake و شت نییە وانە هی یەکەمی نین یەکەم نین دەبی یاریەکە زۆر نوێ Witcher گۆرن ئەڵا تارکۆ سمعتم کرد وەڵا لەبەر کاگە حەمە God of War Ragnarok یەکەم بە قەناعەتم پێنا جەماعەتەوە تۆبەمان پێکرد وەڵا یەکە زانی فیفای 23 Dying Light دوو Forza Forza نوێ نییە یەک کەس زانی لە چاردا یەک کەس زانی یەک کەس زانیەتی ئازیزان و خۆشەویستان Total War ی Warhammer ی سێ ئەی ئەزانن کامەیە خۆتان حەمەزانە ژیر ئەزانن Total War ی Warhammer ی سێ کامەیە Total War Warhammer ی سێ کۆتا یاریە لە زنجیرەی Warhammer کە ستراتیجیە لە ناو دنیای Total War ایە دیسان لە ڕووی ستراتیجیەتەوانێ ئەو یاریە بکڕن ئەگەر ئەوانەی حەزیان لە یاری ستراتیجیە بچنە ناوانێ یعنی ئەگەر ئەتانەوێ مێشتان بئاوسێ مەسەلەن ئەگەر ئەتانەوێت unit بزانن چییە چی unit ێ لەگەڵ چیا شەڕ ئەکا ئەگەر ئەتانەوێت بۆ خۆتان ئیتر چیتان پێ بڵێم یاریەکی ستراتیجیە بچن بیکەن چاوەڕوانی Warhammer ی چلەزاری لەبەر ئەوەی خۆشترین زۆرترین متعەم لەم یاریە بینیوە ئەمە کە نیو سەعات یاریەکەم کرد وای لێکردم بچم Warhammer ی یەک بکڕم تەواوی کەم Warhammer ی دوو بکڕم تەواوی کەم بێمەوە سەر Warhammer ی سێ و تەواوی کەم. single player ە online ە چیە؟ یاریەکی single player ی grand ستراتیجیە ئەمە دوو layer ستراتیجی لەسەر یەکە دانەیەکیان unit ەکانت ئەجوڵێنی لەناو map ێکی گەورەیە okay دانەیەکیان یعنی empire ێ بۆ خۆ دروستەکەی لەناو map ێکای مەجموعەیە faction ی زۆری تایە empire ێ بۆ خۆ دروستەکەیت و map ەکە داگیرەکەی دوو نەوع layer ی ستراتیجی لەسەرە دانێکیان ئەوەیە کە جەیشەکانت بۆ کوێ ئەنێری دیفاعی لە چ شوێنێ بکەیت شوێنێ ستراتیجیەتی لەگەڵ faction ەکەتا ئەگونجێ ستراتیجیەتی دوای ئەوە ئەوەیە کە battle ەکان چۆنەکە ئێمە کە ئێستا نەیبینم لەسەر شاشەکە چۆنێتی battle کردنەکانە چۆن شەڕەکان بکەین unit ەکانە جیا بکەیتەوانە لە کوێ هجوم بکەیتە سەر کوێ ستراتیجیەتی دوای ئەویشان ئەوەیە کە چۆن ناو map ەکەی ئەبی دیفاعی لە چل شوێنێکت ئەەکەی شوێنێکت هجومی زۆر لەسەرە ئەوانەی کە حەزیان لە یاری ستراتیجیە Clash of Clans بە. مۆدی نوێ. بۆ خاتری خوا باسی کڵاش ئۆف کڵانز و شت نەکەن ئەوانە کەی یارین. جەنەڕاڵە کاکە کاکە یعنی ئێستا چاوەڕوانی وارهامەری چوارە زاری بێڵد گەنەکەی وارهامەری سپەیس مەرین سپەیس مارین تازەکەیان سپەیس مەرین سێ مۆشتانەیە پێم وابێ سپەیس مەرینی دوو کێشەی دووە کێشەی نییە کاکە بۆیە هەر کەسێک هەر کەسێ یاری ستراتیژی ئەکات خۆشە خۆشە یاری ستراتیژی زۆر زۆر خۆشە متعی تایبەتیە من وار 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 کۆماندەرەکەم لە 2010 و 9 و 11 شتێکی وایە کاتەنەوە تا ئێستا بەردەوام یاری پێکم ئۆکەی هاوڕێیان ژمارە یەکی ماماکام لە ساڵی 2022 وەکو باشترین یاروە و یاری کە زۆر چێژی لێ وەگرتیە تۆتەڵ وۆرهامەر 3 کە یاریی جیاوازە لەوانەیە لە لیستانەی کە هەیتمان بەڵام ماماکەم کابرایەکە کە زۆر سەرێ قسەی دەکەم زۆر بە سەرات قسەی دەکە لێش خۆشمان دەوێت کاکە باهێز دەنووسی کاکە بەهێز کەم زە ناوەکەی مەغری تەخینەوە دەڵێ ئەم شەو ماماکان بەس هێشتی کردە سەر مامە حەمە و مامەزانا و کورەژیر مردم گیان فلیمە ناوەکەی من سووتان ناو بەهێزە داوای لێبوردن دەکەم ماماکە بەش میلیان شای خۆی دانابوو وەرهامەری خزمە نایەت تەقاندیەوە ڕم لە دیواری دا هەموو تەقیەوە هەموو دنیا زانی ئۆکەی جەماعەت بێ هیوا بوون ئەمیان دڵیان ێشێ ئەوە بیرشم کەوتەوە پرۆدی سەرچێنەر یاری دروست کردو بە ناوی دێوەزمە یاری کوردی ئەم ڕۆتریلەکەی بڵاو بێتەوە بە زمانی کوردیە و شتێکی گەورە شیارێکە شەڵا سێریکی سێریکی بکەین تریلەرەکەی ئەگەر دانرا بێ کاکە جەماعەت بە ڕوخسە ئێستا دێمەوە جەماعەت ئۆکێ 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 مامەزانم کاکە ژمارە یەکی من بەکو باشترین یاری یاری ئێڵدن ڕینگە لەوانێ زۆر گەیمەر لێم تووڕە بن لەبەر ژمارەیەکت ئێڵدن ڕینگە بەڵام من پێچوانەی مامەزانای کە مامەزانە زیاتر لە بەلایانی گەیم پلی و قورسیەکەی حەزی لە ئێڵدن ڕینگە من بەعکسەوە من حەزم لە لۆڕە لە جیهان و لە چیرۆکە پێم وایە وەکو لۆر وەکو چیرۆکەکی گشتی هەرچەندە ئێڵدن ڕینگ کوێستی نییە وەکو گاد ئۆف وارۆانە مەسەلەن دیاربی بەڵام زۆر چێژم لێوەگرت یعنی تاوەکو ئێستاش هە بیر لێ دەکەمەوە لە جیهانەکەی مەحاڵە یاریەک بتانی چیرۆکەکی بەو نوعە دەوڵەمەندە دابنێ بێ ئەوەی حیوار حیوار پێت بڵێ یعنی هەموو چیرۆکی شاراوەیە تۆ بەرداخ لە عادی کەتی هەر دەگریەوە تەمشای item description ەکەی دەکەیت چیرۆکت پێ دەرێ ئەو بەرداغە کاتی خۆی لە فلان شوێن بوو فلا کەس بەکاری نەیات تێکوانە چیرۆکت پێ دەرێ هەر کارکتەرە و هەر boss fight ە و چیرۆکەش تایبەت بە خۆی هەیە هەر کەسە و هەمووشیان یەک خێزانن یعنی خێزانی ماری مارینەیە کە ئەو spoil ناکەم بەس خانمە گەورەکەی ناوی یاریەکەی gameplay بۆ کەسانی کە لەو یاریە پسەنانێ قرس بی لەلایەن عیلاجەکتان پێ بدەم ئەگە کۆمپیوتەرت هەیە دەتوانی بە یاریەکەی بە کڕاوە بکەیت پێ دەرێن بە هاک بیکەی کە نامری بەس چیرۆکەی ببڕی چێژی لێ وەردەگری من جاریەکەم بە پلیستیشن 5 کردم زۆر زۆر یعنی ئیزعاجی کردم تەواوم کرد نزیکەی هێشتا ساعتێک پێچوو بە جاری دووەم تاقەت نەبوو هەموو گارگاری بکەم هەر حەزم کرد بەس بڕۆم بەسە کۆمپیوتەری داڵۆندم کرد یاریەکەم هاک کرد بە هاکەوە یاریەکەم کرد بەبێ مردن چێژم زۆر زۆر لێ وەگرت لەبەرەوەی بە ئیسراحەت سوڕامەوە لە جیهانەکەی شتەکانم بینیەوە شتانە بەڕاستی بەڕاستی زۆر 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 چێژم لە ئێڵدن ڕینگ وەرگرت پێم وایە باشترین یاری ئەو ساڵە 11 لەسەر دەشم پێیدا بوو چونکە یاریەکە کە زیاد لە حد باشە لە لای من بەجدی بەدڵم بوو هیوادارم هیوادارم کاتی خۆتانی پێ بدەن ئەو یاریە تاقیکەنەوە چونکە وەکو خواردنە ئیتالیەکانە پێی دەڵێن زۆر زۆر نازدار دەبێت delicious delicious زۆر delicious ە okay هاوڕێیان پێم وابی مامەزانە ژمارەیەکی ئێڵدن ڕینگ بوو ماماکەم تۆتۆڵ وەرهامەر 3 بوو مامە حەمەش یاری گاد ئۆف وار ڕاگنەڕۆک بوو هاوڕێیانی خۆشەویستم ئەوە top دەمان لەو ساڵ ئێستا بە کورتی باسی یاریەکانی ساڵی داهاتوو دەکەن ئەو یارانەی کە زۆر چاوەڕوانی و ئێوە دەمەوێت بزانم ساڵی داهاتوو چاوەڕوانی چ دەکەن لە کۆمنتی بینوسن یەڵا هەر کەسەو یاری خۆی بنوسی لە کۆمێنتی کە چاوەڕوانی چی یاریەکی دەکەن و حەزتان لە چیە بێتن یەڵا بینوسن و پێشەوەی بچینە سەر 2023 دەمەوێت لیستەکە دووبارە بخوێنینەوە هاوڕان یاریەکانی من لە ژمارە دا فیفا 23 ژمارە نۆم کەلیستۆ پرۆتۆکۆل ژمارە هەشتم گران توریزمۆ 7 ژمارە هەفتم The Last of Us Part 1 ژمارە شەش سترەی پێنج کاڵ ئۆف دیوتی مۆرن وارفێر دوو چوار پلەیگ تێل ڕەکویەم سێ هۆرایزن فۆربیدن وێست دوو گاد ئۆف وار ڕاگنەڕۆک و ژمارە یەکیشم ئێلدن ڕینگ بوو مامە حەمە تۆش لیستەکەیان بۆ بخوێنە بۆ کەسانی کە تازە هاتوون. دەیەم داین لایت بوو نۆیەم فیفای 23 هەشتەم ئە پلەیگ تێل ڕیکویم حەوتەم تۆنیک شەشەم دە کواری. پێنجەم Need for Speed Unbound چوارەم Stray سێم High on Life و Call of Duty Modern Warfare ی دوو دووەم Callisto Protocol و Evil West یەکەمیش God of War Ragnarok. Okay ماماکام لیستەکەی خۆت تخواگە بێک زاری هەمووی بخوێنیتەوە. لە خوارەوە بۆ سەرانە The Quarry مەیکەن Last of Us Part یەک بە 30هزار زیاتری پێمێن Warhammer 14000 Darktide گەر حەستان لە co-op ە Plague Tale Requiem دوای ئەوە High on Life ئینجا Modern Warfare ی دوو ئینجا Ragnarok ئینجا Elden Ring ئینجا Horizon ئینجا Total War Warhammer C Grand Strategy. Grand Strategy okay بینە سەر ساڵی داهاتوو ساڵی داهاتوو کە پێمان وایە شتی باشی تێدایە و زۆریش چاوەڕوانین لەبەرەوەی زۆربەی یاریەکانی ئەو ساڵ کە بەنیاز بوو بیان کەین ئەو ساڵی داهاتوو بڵاو دەکرێنەوە so لە ژمارە دە دەست پێ دەکەین هاوشێوەی ئەو لیستەی خۆمان ساڵی داهاتوو چی یاریەک زۆر چاوەڕوانینە upcoming مامە حەمە لە تۆ دەست پێ دەکەم دەیەم یاری کە بێگومان یاری زۆرن ناتوانین هەمویان باس یاری بکەین زۆر زۆر ئا بە کورتی باسیان دەکەین لە بەرەوەی لەوانەیە زۆر وەخت وەختان لێ بگرین ساعتە کوتل پێنج دقیقە live ینە داوای لێبوردن دەکەین کە سەرمان نێشاندن بەڵام بە کورتی پێتان دەڵێین کە یاریەکان چینە و لەبەر چش مامە حەمە ژمارە دەی خۆت وەکو یاری کە زۆر چاوەڕێ دەکەی لە ساڵی داهاتوو بۆ ساڵی داهاتوو ڕیزبندیەکە زۆر بە شێوەی ڕقم نییە ینی لەوانەیە گۆڕانکاری لەسەر بێت چکت نازانانی یاریەکە چۆن دەرەچێت بەڵام ئەوەی کە زۆر چاڕێ بکەم لە ژمارەدا Forspoken ە یاریەکی هاوشێوەی بەڵام پێتانێکی جیاوازتر نەک بە Souls ی بەڵێ بەڵە زۆری شینەما Forspoken parkour ێکی magic ی هەیە کە شتێکی تایبەتە بەڵام demo کەیم کرد لە کەناڵیش دام ناوە ڤیدۆکەی کە demo کەیم کرد تۆزێ لی پەشیمان بوومەوە وەڵی تۆزێک بە دڵم نەبوو ئەوە نەبوو کە چاڕێمە کرد لە ڕووی gameplay و خۆش نەبوو زۆر لەلام چکە زۆر خێرا یاریەکە ڕاستە حەزم لە یاری خێرا هەیە من بەعام بەس زیاد لە پێویست خێرا یاریەکە بەسەکەم شەڕکردن و شتەکەی ئەو زۆر خۆشە نییە بەڵام لە ژمارە دەی منە بۆ چاڕوانی و لیستەکەشم لاێ 20 زیاتر بڕوە هەر لە دەنەفەت دانیان نابێ بەڵام جاجارە دوان دوانەڵم okay ماماکەم ژمارەی تۆ دەی تۆ وەکو زۆر چاوەڕوان بی ساڵی داهاتوو. یاری Age of Mythology Retold کە remake ی یاریەکی ستراتیجی کۆنە ئەویش Age of Mythology یە جەماعەتی چات لەگەڵ منانی نەمشەو لەبەرەوەی ئەو یاریانە زۆربەتان نایکەن ناو یاریەکە Age of Mythology Retold remake ی یاریی کۆنە کە بە مناڵی ئەم کرد هەر لە جەماعەتی Age of Empire بەڵام پڕە لە میتۆلۆجیەکان. okay Age of Mythology بۆ شێوەی دەنووسرێ هاوڕێیانەوانەی حەز دەکەن لە بۆ خۆیان زیاتر زانیاری زیاتر وەگرن Age of Mythology Retold یاریی remake ە پێم وابی وایە؟ بەڵێ remake ی Age of Mythology یە کۆنەکەیە کە دووبارە ستراتیجیە. ستراتیژیە okay هەتا مامەزانە دێتەوە منیش ژمارە دەی خۆم بڵێم چەندین یاریە بێگومان بەڵام ژمارە دە Planet of Lana م دانایە Planet of Lana لە یارەی زۆر زۆر گەورە نییە لە یاریە بچووکەکان دەبی بەڵام ئەوەی زۆر بە ئەوەی زۆر سەرزاد شەمە art style ەکەیتی کە گرافیکەکەی بە شێوەیەک دروستکرا زۆر زۆر جوانە یاریی قەشەنگ دیارە من زۆر حەزم بۆ یاریە 2D یاخود 3D platform یان 2.5D platform ە یاریانە زۆر درێژ نینە مەتەڵەکانیان خۆشن چێژین لێ وەردەگرین دێتە سەر Game Pass یش غەڵت نەبم لە ساڵی 2023 چکە یاری دواخرا لەوە 2023 یاریش خۆش دەبین هیوادارم لە ئاست چاوەڕوانیەکانمان بی okay مامەزانە کە هات ئیشاڵا دوو دوو پێکەوە ئی خۆی باس بکاتن okay هاوڕێیان بینە سەر ژمارە نۆ مامە حەمە بفەرموو ژمارە نۆی تۆ وەکو یاری چاوەڕوانکراوی ساڵی داهاتوت ژمارە نۆم Atomic Heart ە ئەوەی مامەزانە زۆر زۆر حەزی پێیەتی جیهانی ڕۆبۆتەکانە کە ڕۆبۆت پێشکەوتووە و دوای لە ژێر کۆنتترۆل لە دەست دەرچووە و کۆمەڵەیەک کۆنتترۆلی ئەەکەن کە ئەوانیش هەر خۆیان سەر بە ڕۆبۆتەکان یاریەکە لە ڕووی ئاکشن و تەرتیباتەوە زۆر زۆر تایبەتە هەستەکەم لەوانەیە ببێتە یەکێک لە خۆشترین یاریەکان ئەوەی کە چاوەڕوانیەکەم یاری خۆش دیارە. بە BioShock دەچی پێم وابی تۆزە گلۆیە gamer ەکی زۆر حەزی لێ کامری کەسی یەکەمە تەقەکەرە سەر بە منتیقەی ئەوەکانە پێ دەڵێن یەکێتی سۆڤێت و ئەو سەردەمەیە ئەو شتانەیە بەو کەسانی حەز دەکەن زیاتر لەسەر Atomic Heart بزانن Atomic Heart ئەوە spell ەکەیتی Atomic Heart دەتوانن سەیری gameplay preview ئەو شتانەی بکەن لە ئۆنلاین لە ئینتەرنێت لە یوتوب ئێستا حالیان بەردەستە. یارەکەش کۆپیەکەم بۆ نێردراوە ئیشەڵا هەر کە گەشتە جێ یەکسەر یارەکە یاری ئینشاءاللە ئینشاءاللە مامە ئاکام ژمارە نۆی خۆت. لای من Dead Space ە با بێت Callisto Protocol ئەو دنیای پیشان نین واشە یەکێ لەو لەو شتانەی کە زۆر ڕقم لێ بوو لە Callisto Protocol کە چاوەڕوانی ئەوم ناکرەوە بوو کە تەرکیز خرا بۆ سەر وەشاندن. شت بوەشێنی هەبەس دوو سیلاحمان بەرێ چوار فیشەکی تیاابێ بۆیە زۆر زۆر چاوەڕین با Dead Space بێت ئەیکەین. Dead Space لە ژمارە نۆی ماماکە ماماکەم Dead Space یەکت کردی نەت کردی بۆ چون چ بوو لەسەر بەشی یەکەم کاتی خۆی بەڵێ بەشی یەکەم کردبوو یاریەک بوو یەکێ من یاری ترسناکم ناکرد بەس ئەمە یەکێ بوو لە یارانەی کە هەر کردم چونکە لە کاتی خۆشیا کە release بوو Dead Space یەکێ لە جوانترین گرافیکەکانی هەبوو بە بۆنەی گرافیکەکەەوە بە بۆنەی ئەو ناوبانگی کە هەی بوتم با یاری ڕعبیش تاقیکەینەوە بزانین چۆنە زۆرم حەز لێ بوو ئەم remake ەیان زۆر چاوەڕێم. Dead Space مامە مامە حەمەی خۆت وت؟ بەڵێ بەڵام من بوتم Atomic Heart بوو okay مامە زانا هێشتا ناتەوە منیش ئی خۆم بڵێم هاوڕانی خۆشەویستم ژمارە نۆی من یاریەکم دانایە کە تازە ئاشکرا کرا بە ناوی Crime Boss Rockay City Crime Boss لە پێم وابێت لە Game Awards ئاشکرا کرا بۆ یەکەم جار لەوانە یاریەک بی کە زۆربەتان ئاشنای نەبن چکە یاریەکە زۆر زۆر نوێ دیارە یعنی نوێیە بەڵام ئەو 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 کەسایەتیانەی تێیدایە هەمووی ئەکتەری سینەمایینە مایکل مادسنی تێدا کە لە لە فیلمە زۆر بەناوبانگەکانی کوێنتن تارانتینۆ ئەوانە تێیدایە بە دیارێکی GTA دەچی بەڵام بە کامری کەسی یەکەم لە ڕووی ستایل و visual ەوە بەڵام کامری کەسی یەکەمە مایکل مادسنی تێدایە کورە کاکتری زۆر بەناوبانگیش تێدایە ئەوەشم بەدڵە کە لەسەر شاری فلۆریدایە کە زۆر بەو بەو یاریە GTA شەشە دەچی مامە زانا تۆ وەختێکی باش هاتیەوە دەبی دوو یاری پێکەوە باس بکەی ئێستا حالیان Crime Boss Crime Boss Rockay City ئەوە ژمارە نۆی منە وەکو ئەو یاری کە زۆر چاوەڕوانی دەکەم یاریی خۆشە ئەوە spoil ەکەیتی لە بۆ خۆتان screenshot کەم بڕۆن بیخوێندنەوە یاخود ببینن زیاتر لەسەری مامە زانا تۆ دەبێ دوو یاری خۆت باس بکەی ژمارە دە و نۆ بێکەوە بفەرموو. ژمارە نۆ ژمارە دەی من Lies of P ە یاریەکی بەقوەتە زۆر کۆمپانیایەکی کۆریە کە یاریەکە عینەن Souls ە یاریەکی قورسە یاریەکە زۆر زۆر بە Bloodborne وانە دەچی یاریەکی چیرۆکەکەشی لەسەر ئەو ئەوەیە پینۆکیۆ پینۆکیۆ کە ئەوەی لوتی درێژ دەبی ئەنیمێشنەکەتان بینی و فیلمەکەشی ئەو یاریەیە کە زۆر چاوەڕێی دەکەم یاریەکە یەکەم ڕۆژ دێتە Game Pass و لە PlayStation یش بەردەستە لە Xbox یەکەم ڕۆژ دێتە Game Pass و یاریەکەی ترم نۆ عینەن یاریەکی Souls ە لە کۆمپانیای Team Ninja وە کە یاری Wo Long Fallen Dynasty یاریەکە ئەو جارە هەر Nioh یە حسابکە بەڵام لە جیهانی چینە dynasty یەکانی چینە بازە چیرۆکی Three Kingdoms دەکە ئەوانی کە ئاشنان بە مۆزۆی سین سێ شانشینەکەی چین یاریەکی قورسە ئەویش Souls ە وەکو شێوازی Nioh زۆر زۆر شازە ئەو یاریەش تاوان یەکەم ڕۆژ دێتە Game Pass تازە مایکرۆسۆفت کۆ ئیشەی کردیە کە کۆمپانیا چکە زۆر لە PlayStation نزیکە Team Ninja و یاریکی زۆر زۆر خۆشە بەڕاستی ئەو دوو یاریە زۆر چاوەڕیان دەکەم هەردووکیان یاری قورس و زەحمەتن وەکو Elden Ring زۆر شازە دەستەکانت خۆش مامەزانە okay هاوڕیانی خۆشەویستم ژمارە نۆی خۆم وت مامە حەمەش وتی ماماکانیش وتی بینە سەر ژمارە هەشت مامە زانا هەر خۆت دەست پێکەوە لە مێژە دیاری چویە دەرەوە ژمارە هەشتی تۆ وەکو یاریەکە زۆر چاڕوانی دەکەیت چییە؟ Star Wars Jedi Survivor بەڵێ ئەو یاریە تاوان Star Wars Fall Jedi Fallen Order زۆر بۆ قوت بوو زۆر و Jedi Survival تاوان لە بەس سەرکەوتنی ئەو یاریەش بوو کە بەشی دووەمیشی یەکسەر داوا کراوە یاریەکی زۆر چاوەڕوانکراوە گرافیکەکەی یەکەم جار زۆر ینی هەندێکەوە بوو بەڕاستی پلاستیکی بوو دەگو پلاستیکە دەمەچوی لەگەڵ وەشکە زۆر متعی هەبوو بەڵام جارە گرافیکەکەشی زۆر جوان بووە و gameplay ەکەی باشتر بووە engine ی gameplay ەکەی و گرافیکیشی بەرزتر بووە بە هەموو شێوازێک یاریەکە زیاتر پێشکەوتووە زۆر بەقوەتە زۆر چاوەڕێی دەکەم. Star Wars Jedi Survivor بەشی یەکەمی لە Game Pass ی هەیە بڕۆ بخۆتە تاقیکەنەوە پێم وابی دەنگۆش لێ بێتە سەر PlayStation Plus لە مانجی داهاتوو ئینشاءاللە نازدارە ئەگە حەزە Star Wars بێ حەزە Star Wars نەبیت تکا دەکەم بەشی یەکەمی بکەن زۆر زۆر نازدارە okay زۆر سپاس بۆ کاکە ئیماج شێروانی دە دلاری کردە دیاری لە بۆچناڵژیش زۆر سپاس مامە حەمە بفەرموو ژمارە هەشتی تۆ وەکو یاری چاوەڕوانکراوە بۆ ساڵی 2023 ژمارە هەشت Alan Wake ی دوو Alan Wake چاوەڕوانیم زۆر زۆر تێکەڵی نەبووم جاران چیرۆکە گوشتەکەی بەڵام چاوەڕوانیم حەزەکەم بیبینم بزانم چیان کردو گۆڕانکاری چۆنە چکە و یاریەکێکە لەو یاریانەی کە گرافیک گوشتیان بۆ ئێستا نابێت دا ئێستا ئاوا تازە بکرێت و تەرتیب بکرێت و پێما remake remake و remaster کراوە ئێ ساڵێ بەڵێ بەڵێ بەڵام بزانین چۆن ئەبێ Alan Wake ی دوو چاوەڕوانی ئینشاڵڵا تایبەتە بێت. Alan Wake ی دوو یاریی سایکۆلۆژی ترسناکە ساڵی داهاتوو ئینشاءاللە بڵاو دەکرێتەوە لەسەر تەنیا console ی Xbox پلس Xbox Series X و S و PlayStation 5 دەبی لەگەڵ PC okay مامە ئاکام تۆ هەشتەم یاری کە زۆر چاوەڕوانی دەکەی بۆ ساڵی داهاتوو Cyberpunk ی 2077 Phantom Liberty طبعا یاری نییە DLC ە بەڵام تاکیدم لە یاریەکی وەکو High on Life وانە درێژترە بێ بۆیە ئەتوانم بیەنمەم لیستەوانێ زۆر چاوەڕێم trailer ێکی شاز Cyberpunk ئێستا جوان update کراوە زۆر باشە زۆر باشە کاتێتی کاتێتی زۆر زۆر ڕاقیە Cyberpunk ئێستا حالیان ئەو update انەی کە کرایە بە تایبەتێک کە console ی نوێ تەبی یاخود PC تەبی زۆر زۆر چێژی لێ وەردەگری تکا دەکەم ئەو یاریە لە خۆتان مەدەن زۆر زۆر خۆشە ئێستا حالیان ئەو DLC کە دێش ئیدریس ئەلبای تێدایە یەکە لە ئەکتەرە بەناوبانگەکان زۆر ناوازە دەبی ئینشاءاللە مامە زانا ژمارە هەشتی خۆت پێ مابی وت وابوو هەفت هەشت دوت هەشت دوت okay ژمارە ژمارە هەشتی من دامناوە Dead Island دووە Dead Island دوو لە مێژە بەتەمایە بڵاو بکرێتەوە چەندی ساڵە چاوەڕوانیمە پێم وابی کاتی خۆشی ئەو trailer ەکەم بینی وتم زۆرم بەدڵ بوو ینی بەزدی حەزم دەکرد بیکەم ئێستا کاتیتی زۆریشی نمایە پێم وابی مانجی چوار بڵاو دەکرێت چۆ مانجی دوو مانجی چوار حەزم لە یاری زۆمبیە حەزم لە یاریی زۆمبی کۆمیدی قەشمەریاتە یعنی نەترسی لێ چکە من لەگە یاری ترسناک مشکلەم هەیە لێی نەترسی بەس زۆمبیش بکوژی ڕۆژی ڕووناکیش بی یعنی یاری ترسناک لە ڕۆژی ڕووناک پێم وایە خۆشترین چێژە ها چۆن دەڵێ soft spot ەکەی من یاخود بەهاراتەکەی من لە یاری زۆمبی ڕۆژی ڕووناک و کۆمیدیایە کە تێیدا Dead Island و لەسە هۆڵیودیشە مەنتیقەی لۆس ئانجلس و هۆڵیود و ئەوانەیە کە ئەوەش شوێنێکی خۆش دەبی لە بۆ من Dead Island و ئینشاءاللە بەڵا هەر بێ بە live stream تەواوی دەکەمەوە یاری هیچ عیلاج نییە زۆر زۆرم حەز لێیە بەشێکم زۆر خۆش دێ بەشی دووەم زۆر زۆر چاوەڕوانی دەکەم هەشتەم یارییە کە زۆر چاوەڕوانی دەکەم okay هاوڕێیانی خۆشەویستم بینە سەر ژمارە حەفت مامە حەمە بفەرموو ژمارە حەفتی خۆت بۆ ساڵی داهاتوو زۆر چاوەڕوانی دەکەیت Dead Space Dead Space تەرتیبات تەرتیبات دەڕوا Dead Space بە پێچانی گاکامەوە لە Callisto Protocol ەوە زۆر زۆر حەزەکەم Dead Space یش زیاتر قوڵبینەوە تیا وەختی خۆی حەزم زۆر پێی بوو بەڵام مدێکی زۆر بوو لی دابڕابووین پێما بێ کاتێکی باشە بۆی کە تێکەڵی Dead Space ببینەوە Dead Space لە ڕووی gameplay ەوە شتێکی تایبەتە Dead Space یاریی ناوازەیە بەشی یەکەمی لەسەر Game Pass ە بڕۆن لە بۆ خۆتان بیکەن کاتی خۆی هەر سێ هەیە خۆتان ئامادە دەکەن لە بۆ remake ی ئەگەر نەشتان کردیە چاوەڕێکان remake ی بکەن ئەوە چێژ زیاترە بەڵام نرخی گرانە 70 دلارە بریا 16 یان 50 بە بەڵام کردیان 70 دلار ئی ئێ ئەویش بەس مهم یارشی نازدارە okay ماماکەم خۆت ژمارە حوت ژمارە حەوت Warhammer 40,000 Space Marine ی دوو برا هەروزە Space Marine ی دوی هێنێتەوە ئەمە یەکێکە لەو یاریانەی کە ئەتوانم ئەگەر حەزەکەن بێنە ناو جیهانی Warhammer ەوە بەمە دەست پێ بکەن چونکە ئەمە یاریەکی عامە یعنی عامی خەڵگەم یاریانە یاریکی استراتیژی نییە بێ حەزە لێبێ ئەمە یاریشەکە لە یاری عامەکانیان بۆیە Space Marine ی دوو بکەن Space Marine یەکەم زۆر سەرکەوتو نەبوو بەڵام fan ێکی زۆری پیا کرد بۆیە لە بەشی دوو دروستەکەن و گرافیک وشتی دەرەجە یەکە و horde ی تایە و ئیتر سەیری trailer ەکەی کەن چێ لە لیستەکەدانەوە trailer ەکەی زۆر سەرنجڕاکێشە پێم وابی بابا ئاکام ئەوە چ جۆرە کامیرەیەکە ئەمە third person ە بە شێوازی horde یان بوو طبعا سیلاحیشی تیا ئەبێت و شمشێریشی تیا ئەبێت و وەکو تقریبا Evil West ئەبێت بەڵام بە شێوازێکی عامتر enemy زۆرتر. enemy زۆر ئەوە لە بۆ من باشە بەڕاستی ئەوە دەستپێکەکی باش دەبی لە بۆم بێمە ناو جیهانە ئینشاءاللە تاقی دەکەینەوە Warhammer 40000 Space Marine 2 هاوڕێن ئەوە ناوەکەیتی ئەگەر حەز دەکەن لە بۆ خۆتان زانیاری زیاتری لەسەر وەربگرن okay مامە زانا تۆ ژمارە حەفتت کە زۆر چاوەڕوانی دەکەی وێکی دوو بەڕاستی یەکەکە زۆر زۆر چێژم لێبینی دووەکە تەکیدم شتێکی زۆر شاز دەبێت ماما زۆر لەوەی نەگەیشتم Hellblade Alan Wake okay Alan Wake دوو بەڕاستی تەکید زۆر زۆر شاز دەبی یەکەکە زۆر چێژم لێ بینیە هەتا DLC ەکەشم کرد American Nightmare زۆر بە قوت بوو وەکو standalone DLC بوو تەبان American Nightmare بەس دووەکە تاکیدم لەوەی زۆر بەقوە دەبیت چونکە کۆمپانیای Remedy بەڕاستی قەت یعنی ئەوەت ناکە بێ ئەمەل بێ هیوات ناکە کۆمپانیای گەورەیە هەرچەندە لەو گەمەیە بێ هیوای کردین زۆر زۆر لە ئەو گەمەی بۆ ئاخری لۆ Xbox ی هات ناوی چ بوو لەو دەمەی CrossFire X ئەو کارەسات و کارەسات کارەسات ئەو یاریە خەتا Remedy نەمەکە Remedy بەڕاستی لە Alan Wake ەوە لە گەمەکانی تا ئێستا هەی بووە. کۆمپانیایەکە زۆر سیقەم پێیە وەکو ئەو کەمەیە تریش کۆنتترۆلیش زۆر بەقوتە کۆمپانیایەک ئالان وەیک تاکیدم زۆر بەهێز دەبێت. ئالان وەیک دوو ژمارە حەفتی من یاری دێد سپەیس ڕیمەیک دەبیتن وەکو جەماعات کە من زۆر چاوەڕوانی دەکەم دێد سپەیس بەشی یەکەم هەتا ئێستا تەواو نەکردیە هەندێکم لی کردیە بەڵام تەواوم نەکردیە و ویستم ویستم بیکەم بەڕاستی بەڵام کە remake ی ئاشکرا کرا یەکسەر دەستم لێ بەردا گوتم okay دەمێ بە full quality بە یەک جار ئەزمونەکەی تاقیکەمەوە زۆر زۆر حەز دەکەم یعنی یەکە لەو یاریانە پێم وابی شانسم هەیە کە نەم کردیە لە بەرەوەی بە quality ش بەرزتر ئێستا دەیکەم چێژەکەی بۆ یەکەم جار دەبینم okay Dead Space remake لە ژمارە هەفتی منە وەکو یاریکە زۆر چاوەڕوانی دەکەم okay بێنە سەر ژمارە شەش لە ژمارە شەش یاریەکان تۆزە گەورەتر دەبن پێم وابی لە پێنجەوە زۆ زۆر گەورە شەشیش گەورەیە مامە حەمە دەست پێکە ژمارە شەشی تۆ من لێرەوە هەرچی ئەڵێم ڕیزبندی نییە ینی هەمووی دەرەجەیە ڕانی بە full ی بەس یەک و دانێکی تر نەبێ ئەوە زۆ زۆر تایبەتە ژمارە شەشی من یاری مارڤڵ سپایدەرمانی دووە ڤێنەمی تایە زۆر زۆر سەرنجڕاکێشە لە لای من کارکتەری ڤێنەم کە villain بێت و دوژمن بێت و ڕوبەڕووی ببیتەوە و هەردوو سپایدەرمانەکەی تیا بێ و ئەوانی لە جیانی سپایدەرمان بن تەکیت حەزیان بۆ یارێ و چاڕیەکەن و خوا بکات زوو دابەزێ تاخیر نەبێ وەکو هین وەکو وۆڵڤرن. okay سپایدەرمانی دوو مامە حەمە زۆر زۆر چاوەڕێ دەکات لە ژمارە شەشی خۆی داینایە okay مامە ئاکام ژمارە شەشی خۆت. یاری کۆمپانی ئۆف هیرۆسی سێ یاریەکی تری ئیستراتیجیە کە ئەم ماوەیە بۆیە بۆیە 2023 خۆشە تۆزە یاریە تاوانێ لە 2022 شا یاری استراتیجی کە کرمانێکە بوو لەو شتانی کە استراتیجی هێنایوانێ یاری استراتیجی تۆزە دوا کەوتووە بەڵام کۆمپانی ئۆف هیرۆسی سێ یەکێکە لەو یاریانەی کە ئەتوان بڵێم ئاسانترێکە بۆ ئەوانی کە ئەیانەوێ بێنە ناو یاری استراتیجیەوانێ بۆیە وەرن تاقی بکەنەوانێ خۆتانی لێ بەن یاری ستراتیژی یەکێکە لە یاریە خۆشەکان کە زیاتر پەیوەندی بە بیرکردنەوە و پلاندانان و جێبەجێکردنەوە هەیە بۆیە حەز ئەکەم جەماعەتی چادێوەش وردە وردە شتێ بکەم بە شتێ. okay کامپانی ئۆف هیرۆس سێیەم یاری کامپانی ئۆف هیرۆس ئەوە یاری مامە ئاکامە وەکو ژمارە شەش مامە زانە تۆ شەشەم یاری کە چاوەڕوانی دەکەی ستالکەر دوو ئەکید نیم سەدە سەد کە دەردەچێت ئەکید نیم بەڕاستی من هەندێک گەمە هەیە لێرە نەمتوانێت داینێم جەماعات وەکو ئەتۆمیک هارت وەکو دێت سپیس کە بەڕاستی یاری زۆر خۆش لێ بسێ بەڵام ئەو یاریەش کە لێ دوو دڵم ستالکەری دووە بەڵام ئەگەر دەرچێت ستالکەری دوو شەشەم یاریم نەکە زۆر زۆر چاوەڕێ دەکەم ستاکەری دوو کە هاوڕێیان وەک مامە زانا وتی لەوانەیە ئەوە نەبی بڵاو نەکرێتەوە منیش ئەو یاریە زۆر چاوەڕوانی دەکەم بەڵام لە لیستەکەی خۆم دامنەنایە چاوەڕێم وەڵام دامنە لەبەرەوەی ئەکید نینە لەبەر شەڕی ئۆکرانیا و ئەوانە لەوانەیە مامە ئاکام زۆر زۆر چاوەڕوانی ئەو یاریە بی لە ستایلی ویە زیاتر مامە حەمە خۆت پێم وابی وتت یان نەدوتیە من وتم شەشم وت شەشت وت مامە ئاکامیش وتی okay سڕی منە کەوابی ژمارە شەشی من لەوانێت surprise بی لە بۆتان یاری ئەساسن کرید میراژە زۆر چاوەڕانیمە یعنی ژمارە شەشم هەتا ئەوی دیکەش ژمارە یەکشم لەوانەیە مەسەلەن زۆر زۆر جیاوازیان نەبی لەبەرەوەی نازانەوە یاریانە کوونە بەڵام ژمارە شەشمدانە لەبەرەوەی بەڕاستی دڵم زۆر لە یوبیسۆفتی شکایە لە چەند یاری ڕابردوویان ینی دڵی منیان شکان بەڕاستی زۆر یاری باشە بوو دەیانتوانی باشتری بکەن تۆزێک لە کۆڵە خۆیان کردەوە بە گشتی کللتورێک لە ناو یوبیسۆفتی پێ بۆ کە کللتورێکی جوان نییە لە ناو دنیا video game کێشەیان زۆرە یاریەکان دوا دەخەن نازم چ لۆیەش حەز دەکەم زۆر زۆر چاوەڕوانی ئەو یاریە بم لەوانەیە ببتە یاری ساڵم لەوانەیە ئەگەری هەیە چونکە 2021 یاریەکی زۆر بچوکی indie ئێکس بۆکس بۆ یاری ساڵی من لەوانەیە بتە یاری ساڵم بەڵام هیوام زۆر بەرز ناکەمەوە لە بۆی لەبەر یوبی سۆفتە ئەکیدم لەوەی لەوانەیە شتێکمان لێ بکە بمانشکێنی یاخود دڵمان بشکێنی so ئەساسن کرید میراژ ژمارە شەشی منە وەکو یاری چاوەڕوانم بۆ ساڵی داهاتوو okay بینە ژەر مامەزانە نازم ژمارە شەشی وت یان نەیوت ڕۆی نەیوت okay مامەزانە هاتەوە ژمارە شەش خۆی بڵێتەوە شەشی وت وتی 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 ماماکەم تۆ لە پێنجەوە پێنجەوە دەبی یاری گەورە بی come on یاڵا یاریی زەخممان پێ بدە پێنجەم یاری کە زۆر چاڕوانی ڕسدن ئیڤڵی چواری remake ە okay من fan ی ڕسن ئیڤڵ نەبووم بەخوا بەس لە لە حوتوان لە ڕسی ئیڤڵی حوتوانەی تر ڕسن ئیڤڵ بوو بەشت. زۆر تەرکیزیان لەسەر قشخای و شتەکە لابرد یاریەکانیان ڕێگەمیان ئیمۆیەکەیان لادا لە ئیمۆیان کردووە پیا گەوریان کردووە بۆیە چاوەڕێم یەکێکە لەو یاریانەی کە زۆر خۆشەکە بە live بەیەکەوەیکەین زۆر متعەیەکی زۆری لێ ئەبینین دڵنیام. okay مامە ئاکام هەتا ئێستا یاریانە Resident Evil کە کردوتە کامیان لە هەمووی دڵخوازترت بووە؟ Village ەکە ئەمەی ئەخیر چۆ خۆم حەزم لە first person ە ئەجا هەشتەمیش حوتەم بوو بە باشتری تۆزە شوێنەکان گەورەتر بوون لە شوێنەکە چووی بۆ شوێنێکی تر سیلاحی تیا بوو inventory ەکەیان بۆ گەڕاندبووانێ بە شێوازێکی مەزبووتر شتێک craft ە کرد بۆیە Resident Evil ی هەشت هەستەکەم Village ەکە لامی باشتر بووێ بۆ من. مامە حەمەجیان تۆ بفەرموو ژمارە پێنجی خۆت دەبی یاری گەورەوی top 5 ئەکی زۆر چاوەڕوایی دەکەی کاکە ئاساییشە دوو یاری دوو یاریش دابنن چونکە یاری زۆرە طبیعی زۆر زۆر یاری گەلە گەلە زۆرن گەلە گەلە زۆری ئەیلانێ ئێستا بتوانین top سی top چلی بخۆمان دابنین ئەوەندە زۆرە بەس ژمارە پێنجە چییە؟ ژمارە پێنجی من Star Wars Jedi Survivor بەجدی بەشی یەکەمی زۆر smooth بوو زۆر خۆش بوو یاری gameplay ەکەی بەڵام لە سەرتاوە ناچکەش سەرتا کۆتۆزی کێشەیە بوو لە ڕووی چیرۆک شارێکی گەورە و خۆشە حەزەکەم ئەم بەشیانی زۆر زۆر بە چڕی دابەزینە سەری و بەش یەکەمیشی شاڵا لەم ماوەی داهاتوای شەڵا ئینەکەین یعنی لە سەرەتای 2023 شەڵا بەش یەکەمیشی بڵاوەکەم بۆ بەشی ویدۆ record م کردو بەشێکی مامە حەمە سەیری Star Wars دەکەی خۆت یان سەیری Star Wars ناکەم و جیانەکەی زۆر ئاشنای نیم بەڵام بەش یەکەم یاریەکەی زۆر خۆش بوو بەڵام و کارکتەرەکان زۆر ڕاقی دروستکرا بوو بەس ئەم بەشە وەکو وتت ینی بەرەو پێش براوە بەرەو یاریەکی گەورەتر و ڕاستەقینەتر لە مۆدی لە دەریکاگەمەڵە تەنەکەیەکە یادۆ دەرەوە یان مۆدیلێکی باشتریان بۆ دروست کردووە دەست خۆش بێ Star Wars مامە حەمە ئەگەر حەز دەکەی زیاتر چێژ لۆی بکەی ینی پێشنیازەکەم لە بۆ سەری فیلمەکانی Star Wars یش بکەیت چکە بەڕاستی چیڕۆکی یەکجار خۆشە هەر گردونیان دروست کردەوە هەر هەسارێ و چیڕۆکی خۆیە کارت مهم زۆر قەرەباڵغە زۆر خۆشە زۆر زۆر بەدڵە دڵخۆشم کە gamer ی کورد زیاتر دێنە ناو دنیای Star Wars ماما زانا بەخێر بێەوە پێم وابی ژمارە شەشی خۆت وت ئێستا لە ژمارە پێنجین ژمارە پێنجی تۆ top five ت Stray ەکەش بەخێر بێ بچی لە Stray ەکە زرازەمەوە Stray Stray نیە بەس کوکی بەس ئەوە توڕێ هەندێک ئەویت کە لێدا گچکەکە لەوەی دەدا ماشەڵا کاکە ژمارە پێنجی خۆ دەکو یاری زۆر چاوەڕوانی دەکەی ژمارە پێنجی من Starfield ە oh my God لۆ ها لەسەرەیە کاکە شت زۆرە بەخوا شت زۆرە شت زۆر زۆر ڕاست کورە قەیرا نازای چی بڵێ نازای چی surprise بووم بەڕاستی بارە جدی بەخوا Starfield Starfield ئەمن پێم خۆشە بەس ینی هەست ناکەم یاریەکە بەخۆی یعنی لە تەبیعاتی من یاری زۆر فەزایی ئەو نوع فەزاییان وەکو Star Wars نا بەس ئەو نوع یاریانەی کە لە فەزان هەندێک دڵم پێتون دەبی زۆر زۆر حەزم لێ نییە من مەسەن No Man's Sky تا ئێستا حەزم لێ نەبوو تاقیکەمەوە هەرچەندەوە زۆر فەرقیە لەگەوی ونا حەوجو یارێک پێک بچێنی بەعام یاری فەزایی حتا فیلمیش هەموو شێوازی فیلمێک تەمەشا دەکەم بەزەوی دەستە ناو مانگ و شتانە دڵم پێتون دەبی زۆ زۆ حەزم لێ نییە بەس ئەکید دەیکەم یاریەکە زۆر بەقوەتە ئەکیدم واگەر بزانم لە 100 ساعت زیاترە نایکەم زەگە بزانمە تا 100 ساعت تەواو دەبی دەیکەم okay Starfield ژمارە پێنجی مامەزانەیە کە شۆکە لە بۆ مامە لەوانەیە لەبەرەوەی هەستم دەکرد بەرزتر باە بەڵام هۆکارەکەی باس کرد کە هۆکارەکەی چییە بەخۆی حەزی دۆ زۆر لەو جۆرە ژانرەی یاریکردنە یاخود چیڕۆک گێڕانەوەی نییە کە زۆر لەسەر دەرەوەی زەویە okay هاوڕێیان ژمارە پێنجی من یاری Alan Wake دووە بەشی یەکەمی Alan Wake ی کاتی خۆی پێم وابی تۆزێک بچوو بووم کە کردم زۆر لێی ترسام بەشی دووەم ینی بۆ ماوەش پێم وابی تەواوم کردەوە لەسەر Xbox ی پێم وایە بە quality ێکی زۆر باش پێش remake بکرێتەوە بە quality ێکی باش بەردەست بوو لەسەر PC یش quality باش بوو تەواوم کرد دوای remake یان remaster یان کرد و remaster ەکەم هەیە بەڵام نەم کردیە حەز دەکەم پێش دەرچوونی بەشی نوێیەکەی remaster ەکەی بکەم تاوەکو بێمە ناکەشوەکەی گەورەترین شتی ئەو یاری لایەن ترسناکەی نیە لەکنە من چیرۆکی ئەو ڕۆمان نووسەیە کە چیرۆکی بەشیر زۆر سەرنجڕاکێش دەگێڕتەوە و جیهانەکەشی ینی ئەو ئاتمۆسفیر و کەشوهای لە دروستیان کردە زۆر زۆر سەرنجڕاکێشان بەڕاستی هاوڕێن ئێستا بەڕ بە سەریعی دەڕۆین بەڵام. لیستەکە دوایە بە سەریعی هەمووی دەخوێنینەوە ئەمامەزانە دەبی دوو لیستمانە بە بخینتەوە چونکە خۆی نەخینتەوە هێشتا top دەیەکەی خۆی بە تەواوەتی هەموو پێکەوە هەر دوو لیستمان دوای لەو دەخینتەوە ئینشاءاللە okay هاوڕێیان دێینە سەر ژمارە چوار لە ژمارە چوارەوە دوو یاریش پێکەوە باسکەن ئاساییە لەبەرەوەی یاری ژمارەیان یەکجار زۆرە و گرنگیش نییە ژمارەکان بەڵام مهم بێنە سەر top چوار مامە حەمە بفەرموو چوارەم یاری یاخود دوو یاری بی هەرچەند بی لە ژمارە ئەوەی خۆت دادناوە چواری دادناوە بۆ 2023 چیە؟ چوارەم یاری من Hogwarts Legacy یە تەرتیباتەکەی هاری پۆتەر و ئەوان من زۆر زۆرم حەز لە یاریەکانی هاری پۆتەرە بە پلەسشن یەک بە پلەسشن دوو زۆربەی یاریەکانیم کردووە بە تایبەتی پلەسشن یەک زۆر زۆر عاشقی یاریەکە بوو بە تایبەت یانی و یاریەمە کرد زۆرم حەز دی بوو بەڵام لەگەڵ فیلمەکانی زۆر کەم سکە سەیری فیلمەکانیم کردووە هەستەکەم ئەمە مدعەیەکی زۆر زۆر باشەیە بە من واشم لێکا سەی فیلمەکانی بکەم و ڕقم لەوەی بوو لە Hogwarts Legacy یە حەزمەکە زیاتر linear بووە نەک بۆی کارکتەرەکە خۆ دروستی بکەیت و ئەین کارکتەرێک بواە خۆشەویستیم بەرامبەری دروست بووە نەک ڕۆڵ بگێڕم وەکو کارکتەرەکە بەڵام هەستەکەم ئۆش گونجاوتر بێ بۆ یاریەکە لە بەرەوەی کە شوێنی جیازی تایە شوێنی ئان بە کوردەکەی وای لێ بکەن fix نییە ئای fix نییە یاریەکە قایمێکی هەبێ قایمەیەکی هەبێ بۆ قایمەیە تێپەڕی زیاد لە پێویست کراوەترە کە دەبوو بۆ شێوازی لێ بکەن پێما بێ گونجاوترە لەگەڵ بەڵام وەکو شخص خۆم حەز ناکەم کارکتەر خۆم دروستی کەم و ڕەگەزی بۆ دیاریکەم و پێستی بۆ دیاریکەم و هەستەکەم خۆشەویستیم بۆ دروست نابێ بەرامبەر بە کارکتەرەکە خۆشەویستیش بۆ کارکتەر شتێکی گرنگە لە یاریە بەڕاستی بەڵام Hogwarts Legacy دڵنیام ئەزمونێکی زۆر جیاوازە بێ بۆ video game و چێژێکی تایبەت لێن و هیوادارم هەموو کەسێک شتاقی کاتەوە لیست یارەکانیشم زۆر زۆرە نایکەم بە دووی کاک هەر یەکێکی ڕۆ تەمام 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 زۆر زۆر مامە ئاکام جان ژمارە چواری خۆت بێژە چییە کە زۆر چاڕوانی دەکەی لای من Atomic Heart ە طبعا ڕێک وەکو BioShock ە سەیریەکەم یەک میلیۆن جاریش باسمان کردووە لەوە پێش دینی ویشتانە بۆیە با زۆرتر لەسەری نەڕۆم. بەس پێم وابی مامە ئاکام ئەو preview انەی کە لە بۆی کرایە دەڵێن یاریەکە زۆر زۆر باش نییە نازانم preview ەکانت خوێنتەوە نەتخوێنتەوە وڵی بە gameplay ەکەوە دیارە بە gameplay ەکەوە دیارە دەڵێن gameplay ەکەی بەو دەرەجەی نییە کەوا نیشان دەدرێت درێن visual جوانە بەڵام متعی لە gameplay میکانیکیان زۆر زۆر باش نییە نازانم تۆزەک preview ەکانی دوودڵی کردیمە لەو یاریە تقریبا پێوەی دیارە بەس ئەوەی کە سەرنجە ڕاکێشە ئەو جیهانەیە کە دروستیان کردو بەڵێ زۆر لە خاتی BioShock ی دەتوانم بڵێم عاشقی ئەو یاریینە لە ئێستاوە هۆکارەکەی BioShock ە چاوەڕێی ئەوە من جا ئەمە بۆ live و ڤیدیۆشتی زۆر خۆشە بێت چکە boss fight و شتانی تایە بە very hard بیکەن شتێکی خۆش دەرەچێ بۆ ڤیدیۆ ئەو 20 جار بمرن 20 جار بمری okay مامە زانا ژمارە چواری خۆتمان پێ بڵێ Spider-Man دوو okay Spider-Man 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 بە جدی ینی من کات خەتی زۆر خراپە خۆی لە هەموو کاتەکە پلس بوو ئەوەندەی کە Spider-Man یەکم کرد لە پلسنی بەڕاستی پێم خۆش بوو کە پێم ناخۆش بوو کە ئەو game ە لە Xbox ی سەندرا و game ەیەکی زۆر universal ە دەبا لە هەموو پلتفۆرمێکە بێت Spider-Man شخصێکی universal ە ینی نابێت باتمان Spider-Man یەکێک حەزیکە بەڵام PlayStation باش بوو جوانی کرد ینی PlayStation کارێکی باشی بۆ کرد لەبەروەیە ئێستا دڵخۆشم کە game ەکە لەسەر Xbox یش نییە ینی جەماعەتی مەحروم دەبن لێ بێبەش دەبن جەماعەتی Xbox بەڵام چکە دێتە PC یش باشە game ەکانی PlayStation ی ئێستاوە شار هەیە پاشماوەیەکیش بێت بەڵام بەڕاستی Spider-Man دوو زۆر زەخم دەبێت هەز دەکەم ئەو کۆمپانیایە Insomniac یعنی ئەوەی نییە گاڵتەی پێ ناکرێت بەخوای پێماوی باشترین پەرەپێدەری سۆنی ئێستا حالیان Insomniac ە زۆر بەقوە کارەسات Naughty Dog هامەتی لەدەستدا Naughty Dog یش ئەوەی کە هەی بوو لەدەست وای Insomniac ە تا ئێستا فڵتیان نەدا تا ئێستا وحشە وحش Insomniac زۆر کارەساتن okay ژمارە چواری مامەزانە یاری Spider-Man دووەک کارکتەری Venom یش لە خۆ دەگری هاوڕانی خۆشەویستم okay بینە ژمارە چواری من ژمارە چواری من دوو یاریە. یەکەمیان Star Wars Jedi Survivor ە دووەمیشیان یاری Street Fighter شەشە بە کورتی باسی هەردووکیان دەکەم Star Wars ەکە تازە زۆر باس کرا بۆیە زۆر زۆر قسەی لەسەر ناکەم من عاشقی Star Wars یمە هەر کاتێک Star Wars بێ چاوەڕوانی بە یاری فیلم بی چیرۆک بی هەرچیەک بی ئەمن عاشقی Star Wars یمە دەمەوێت جیهانەکەی زۆر شارەزامم ینی زانیاریم زۆرە لەسەری تەنانەت کتێب نەسەخیتەوە کە من بەخۆم دوژمنی کتاب خیتنەوەی بەڵام کتابی Star Wars م خینتەوە ڕۆمانەکەیم خینتەوە یەک دوو ڕۆمانیم خینتەوە مینە زۆر چاوەڕێمە چیڕۆکی کاڵ زۆر نازدار دیارە ئینشاءاللە یاریەکە سەرکەوتوو دەبی و ئینشاءاللە تێک لەو یاریانی کە زۆر زۆر بە باشی بڵاو دەکرێتەوە عافیە لە بۆ ئێ گرنگی بۆ یاریت دا ژمارە چوارم بەڵام دووەم یاری کە زۆر چاوەڕوانی دەکەم یاری Street Fighter شەشەکە نازان پێم سەیرە ئەوەندە عاشقی ینی چاوەڕوانی یاریی شەڕکردن بم کە من لە هەموو ژیانم زۆر یاری شەڕکردنم نەکردیە بەڵام نازانم گرافیکەکەی ئەو یاریە یان نازانم شێوازی ئاشکراکردنی Capcom یان یان خۆشەویستی Capcom یەوەم لێ دەکە کە Capcom هەشت چیاشە دەکە حەز حەزم پێ دەچی Street Fighter ئەو ستایلی هەڵیان شادی لەوانەیە بەڵی زۆر کەس نەبی بەڵام ئەمە زۆر زۆرم پێ خۆشە لەبەر دەبێتە هۆکاری سەرکەوتنی ئەو یاریە ئەکیدم ئەو زۆرە ستایلە ئێستا زۆر بەناوبانگە لە دنیا gamer ی ئێستا زۆر حەزی پێ دەکە و حەز دەکەم بەڕاستی حەز دەکەم ئەو یاریە تاقی کەمەوە لە ڕۆژی یەکەم okay هاوڕێیان بینە سەر top سێ top سێ قرس دەبی بەڕاستی لە بۆمان تهدیدیان بکەین ئەمن ئیشەکەم لە خۆم ئاسان کردم کردە دوو دوو ئەم گۆشکەی خۆتانە یاری زۆر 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 okay مامە زانە دەست پێ بکە ژمارە سێت ئەجە یاریەکە دوو یاریە زۆر زۆر ئاساییە هەڵی بژێرە بەخوای لە بینی دوو سێ ینی هەردووکیان دوو سێنە تێکەڵن لێک تێکەڵکێشن فەرقیان نییە The Legend of Zelda Breath of the Wild دوو زۆر زۆر چاوەڕێم بەڕاستی کە ئەکیدم کاتێکی زۆر خۆش ئینشاڵە کە خوا عمریدا بەسەر دەبم لەگەڵی و Nintendo یەکەشم کردە OLED جەماعەت تایبەت پێشیەوە بێتن تاوان لە بۆ بایانی تا سێ کردم بەڵام ئەوەیە چێژی دەبینم Nintendo کەی خۆم گۆڕیەوە کردمە OLED بە هەرزان بەدەستم کرد بە 190 دلار بەلاش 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 خۆم 100 دێ چیکە تقریبا شتە وام لە سەدانە بەڕاستی هشتا دلارێکم لە سەدانە زۆر خاوێنیش بوو بەڵام زان من لەگە بازار تێکەڵم کە شتێک وا هات هەرزان بوو خۆیان بۆم نیاندانا دەستیان خۆشببی ئەوجا بەڕاستی بەخوەتە بەڕاستی چاوەڕێ دەکەم Breath of the Wild یەک زۆر چێژم لێبینی یاریەکە کە هیوادارم بەڕاستی ئەوانەی کە یەکەڵ Nintendo نییە بوونە بیکەن بزانن ستام و چێژێکی هەیە Odyssey ە Breath of the Wild هەموو گەمەکانی Nintendo ی Kirby ئەو ماوەی کردم Kirby زۆر چێژم لێبینی گەمەکانی خۆشە. okay کاتە The Legend of Zelda ئەی لە مامە زانای ژمارە سێ okay مامە ئاکام بفەرموو خۆت ژمارە سێت یاریەکە دوو یاریە کامەیە کە زۆر چاوەڕوانی دەکەی طبعا لە چوار بەرەو سەرە من هەمووی دواخرا نەگبەتی من ئەو یاریانەی کە زۆر زۆر چاوەڕێم و هەر هەمووی دواخرا لە Atomic Heart ەوە بۆ ئەمانە ڕقم سێم The Day Before ە یاریە multiplayer ەکەی کە تاکوەسە یەک دوو جاری تریش هەر باسم کردوێتەوە هەر دوا ئاخرێت هەر دوا ئاخرێت یاریەکە ئارۆڵا زۆر بێ شانسم یاریک multiplayer ەکە زۆر چاوەڕێ ئارۆڵا ئەمێ بێ کاکە تاقی بکەینەوانێ کۆمەڵگەیە دروستکەین لەسەری تۆزە حربی ناو خۆ بنینەوانێ بەڵام هەر دوایخن با بەزانین ئیشەڵا بەشکم ئەم ساڵ دەرچێ بەشکم. یاریی زۆر سەرنجڕاکیش دیارە گرافیکیان وەروە تەکنیکیان زۆر جوان دیارە 2023 ئینشاڵڵا بڵاو دەکرێتەوە منیش زۆر چاڕوان نەو یارم لەوانە لیستەکەی من نەبی بەڵام هەر حەز دەکەم لە ڕۆژێکم تاقیکەمەوە چونکە Division دووم زۆر زۆر بەدڵ بوو ئەوش تۆزە لە Division دووی نێزیکە و ڕاستە بەسیش نێزیکە کاکە زانایەتە clan ەکەمانەوە clan ی چی؟ clan ی The Day Before. ئۆ وەڵاهی ئیشاڵڵە ئیشاڵڵە دێ ئیشاڵڵە مامە زاناش حەزی دەستە و یاریە. The Day Before من زۆر زۆر معجیبم یەکەم لە حەزە بینی معجیب بووم بەڕاستی یعنی من عادەتەن حەزم لە یاری ئۆنلاین نییە بەس گەمەیەکی وەکو The Day Before گوناحە یعنی خۆت لێلادەی بەڵام هیوادارم ئەو یارانە risk ن risk یا ئەوتە نەجەحەت دەینی یا ئەوتە فەشەل دەین یەکسەر ئەوە یەکتر clan ەکەمانەوە چۆن یتە clan ەکەمانەوە یتە گروپەکەمانەوە ئینشاءاللە ئەوە لە ئێستاوان دوای نەڵ یاری multiplayer و شت ناکەم تەواو کردنی ئەخەوە یاریە فەرقی کاکە لەگە هەندێک یاری وەکو لەگەڵ Fortnite و بابەتانە okay هاوڕێیان بینە سەر ژمارە سێی من کە ژمارە سێش من دوو یاریم دانایە لەبەرە یاری زۆرە بەڕاستی ناتوانم لە top دە کۆیان کەمەوە زۆر چاوەڕوان هەموو یاریش تاقی دەکەمەوە بخۆم ژمارە سێم یەکەمیان Resident Evil 4 Remake ە یەکێکە لەو یاریانەی کە زۆر زۆر عاشقی مەکاتی خۆی لەسەر PlayStation دوو دەمان کرد سەیرە لە سێیە. پێم وان نییە و یاریم کردبیتەوە یانی لە مێژە نەم کرد زۆر لە مێژە چیرۆکەم لە بیرمە هەندێکی بەڵام لە مێژەش نەم کردەوە کات خۆی زۆر لێ ترسم ڕیمێکەکانی کاپکۆم زۆر برامەوە گەمە چکەیە ئەوە Last of Us نیە نەرێک کردیتەوە کاپکۆمە تازەیە تازەیە کاکە کاپکۆم ئەو ماوەی مز کاپکۆم زۆر خۆش دەوێت بەڕاستی ینی زۆر ڕێز لە gamer ای ڕاستە لە ڕووی نرخەوە لەوانەیە زۆر زۆر تۆزێک لە گرانەکان بی نەک لە هەرزانەکان چکە هەندێک یاری کورت کردەوە بەڵام هەمان نرخە بەس بەس ڕێز لە gamer انی خۆی دەگرین بە تایبەتی gamer ان Resident Evil یعنی ئەو ماوەی دکری بە Resident Evil ی کرد دکر یعنی جمهوری Resident Evil ی فڕاند کە دەست خۆشی لێ دەکەین remake ەکانیان زۆر زۆر نازدارن زۆر بە جوانی دروست دەکاتەوە دەست خۆشانە دەکەم ئەوە بەشەکی ژمارە سێم ژمارە ئەوەکەی دیکەم Suicide Squad The Justice League ە عاشقی دیسیمە عاشقی دیسیمە بەڵام Gotham Knight م زۆر زۆر حەز لێ بوو بەس بە داخەوە Gotham Knight لە ئاست چاوەڕوانیەکانمان نەبوو لەبەر چەند هۆکارێکی کەوا تا ئێستا لە ڤیدیۆیش باسم نەکردیە بە Suicide Squad The Justice League ان شاء الله ان شاء الله زۆر زۆر باشتر دەبێت لە Gotham Knight ی لەبەرەوەی تۆزەک حەز دەکەم بە باتمان و بەوانە و هەرسم باتمان یاری ناکەی بەس میم تێیدا بیۆشتانە okay ئەڕێن من سێمنم نەوت مامە حەمە بیرم کرد بێ مامە حەمەجان بێژە ژمارە سەی خۆت کاکە من لە ژمارە سێ یەک تۆپەڵم داناوە بێژە کێشەمان نیە لە بێسترینیان Starfield ە کە چاوەڕوان Starfield دەگم لە ژمارە سێ دوای ئەو هەر Fable Avowed یش لەگەڵ Tekken ی هەشتا ئەو چوارم لە ژمارە سێ تانەوە هەر چواریان Fable ەکە نازان بەڵام Fable پێشتر بەشەکانی زۆ زۆر حەزی بووە زۆ زۆ تێکەڵی بووە Xbox م بە زەبەر Fable خۆشەویست تێکی تایبەتە و هیواداریشم بە سەرکەوتوی بگاتە جێ کێشەمان نییە تاخیر بێ زوو بێ بەڵام باش بڕوا لەگەڵ ئەڤەودا هەردووکیان بەڵام Tekken ی هەشت gameplay ەکەی ئێجگار ئێجگار نایاب کراوە ینی کە سەیری ئەەکەم هەستی پێ ئەەکەم کە چەندێک بەرەو پێش براوە gameplay ەکەی هیواداری شمەگەوە بێکە چاوەڕێن quality شتیشی زۆر بەرز کراوەتەوە و جەماعتی چینی و مینەکانیان هێناوەتەوە لە حوتانە مابوو ئێتشتی زۆر زۆر باشتیە لە Tekken ی هەشتا بەڵام Starfield یەکێکە لەو یاریانەی زیاد لە پێویست چاوەڕوانی ئەەکەم بۆ مامزانەتی حەزم لەو جیهانە نییە کە لە ئاسمان ئەوەی بەڵام Starfield سەرنجی زۆر ڕاکێشام لە ڕووی trailer ەکەیەوە کە هەنێک خەڵک پێیان ئەتیکە بوو ینی ئەنێک لە gamer ان پێیان ئەتیکە بوو بەڵام هەزار جیهانی تیابێت و بتانی سەردانی هەمووی بکەیت و چەکەکان بەرەو پێشەوە بەریت و شەڕکردن و ئەوانە یەک تۆز polish ی زیاتری بۆ بکەن و بەرەو پێشی بن و و هیواشمان هەیە بە کۆمپانای دروستکەری هیوادارین کە تایبەت دەربچێت یەکێکە لە بەهێزترینەکانی Xbox ئینشاءاللە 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 okay بینە سەر ڕقم دوو ڕقم دوو قورسە بەڕاستی لۆ من زۆر زۆر قورساڵ دیابژێرم بەس تۆپەکە دەخەمە ساحەی ماماکەم ماماکەم خۆت دووەم یاری کە چاوەڕوانی دەکەی بۆ 2023 هەڵیبژێرە دووبارە دوایان خستەوانە یاری Starfield ە من یەکێکم لەو کەسانەی کە عاشقی فەزام چونکە یەکێ لەو شتە نەزانراوی دنیاکە تا ئێستەشەیە فەزایە یعنی کە ئەچیتە ناوانە کە چیتە ناو مێشکی یەکێک و بزانێ فەزا چۆن لێک ئەیاتەوانێ شتێکی خۆشە بزانی لەلای خەڵکە چۆنە جایکە لەو پرسیارین لە Starfield دا هەمە ئەوەیە کە ئایا بوونەوەری تر ئەبینین بوونەوەری زیرەکی فەزایی تر یاخود چۆن بوونیان دروستکردنی بوونیان لێک یاوەتەوانێ عادەتەن حەزەکەم بچمە ناو مێشکە سەریان و بزانم چیەکەن بە زۆر زۆر بیری Bethesda شەکەم یاریەکانی Bethesda شەڕ ئەەکەیت loot ئەەکەیت خۆت باشترەکەی بیست ئەبێ خۆ بەرەو پێشەوە ئەبیت زۆر لەگەڵ یا خەریک ئەبیت و Starfield ڕێک بۆ mod کردنیش دروست کراوە ئەم یاریە زۆر زۆر زەبەلاح ئەبێ لە ڕووی modding ەوانێ و لەوانەیە هەتا دە ساڵی تر یاری پێ بکرێ ئەگەر باش بێ هیوادارین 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 مامەزانە دووەم یاری خۆت بڵێ کە زۆر چاوەڕوانی دەکەی Hogwarts Legacy تەبعەن من زۆری ناڵێم لیستەکە زۆر یاریم هەیە بەڵام لەبەرەوەی کاتتان بە بگەڕێتەوە زۆری ناڵێم Hogwarts Legacy دووەم یاری منە کە هیوادارم ئەوە بێت کە چاوە دەکرێت و پێ دەچێوات بێت چونکە جیانی هاری پۆتەر من عشقیمە بەڕاستی هەموو شێوازێ بە یاریەوە بە کتێبەوە بە فیلمەکانەوە یعنی ئێستا دووبارە وا فیلمەکانەوە سێ دەکەم من بە دەگمەن شتی دووبارە سێ دەکەمەوە فیلم بەڵام وەکو Lord of the Rings هاری پۆتەر هەمیشە عشقیمە ئەو جیهانەی کە ئەوە دەیبینم لە هۆگوەرس دەبینم کە دەچینەوە پێش سەردەمی هاری پۆتەر مێژوەکم پێ دەڵێتن پێشەوە زۆر پرسیارێکی گەورە لە مێژ سەرەتای مەکتەب و شتەکان مویمە بەڵێ ئەو school ەک و دروستکرا و هەموو شتێک زۆر زۆر حەزم بەڕاستی زۆر دڵخۆشم بەوە. Hogwarts Legacy دووەم چاوەڕوانکراوترین یاری مامەزانەیە لە 2023 مامە حەمە تۆ ژمارە دوو دووت نانەت وتوە من نەموتوە نا بێژە ژمارە دوو Resident Evil ی چواری remake ئەڵڵا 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 کە وتی Resident Evil ئەوە ئیتر شتێکی تر. کورە من زای عاشقی چمە ئەو وەختێ Resident Evil بڵاو دەکرێتەوە جیهانی game هەمووی گەرم دەبێتەوە گەرم لە گەرم دەبێتەوە. کوردستان گەرمترین ئەڵڵا. یاریەوە زۆر گەرم دەبی زۆر ئەوان چاوەڕێمە بەڕاستی یەک ساڵ نییە لە لەوەتی من یاریەکەم یەک ساڵ نەبووە من Resident Evil ی چوار دووبارە نەکەمەوە یەک ساڵ یەک ساڵ نەبووە Resident Evil ی چوار دووبارە نەکەمەوە چ gameplay ەکی هەیە چ چیرۆکێکی هەیە چ جیهانێکی هەیە لە هەموو ڕوویەکەوە زۆر زۆر تایبەتە هیوادارم ئەو remake ی کە هەمیشە سەرکەوتوو بووە لە یارەکانی Capcom ا بەو شێوازە لە Resident Evil ی چوارە چکە تەسەوراتمان زۆر بەرزە بۆ ئەو یاریە ئەمە وەکو remake ێکی ئاسایی تر نییە کەوانەی تر کە بۆ منە بەشی دوو بەشی سێوانە کامێرە و شتەکەی خراپ بوو ئێستا چاکراوە ڕازی لی ینی ناتوانانی لی ڕازی نەبی شتێکی تایبەتی بۆ کراوە بەس ئەم یاریە خۆی یەکێکە لەو یاریانەی هەتا ئەم ڕۆژە لە ئینتەرنێتە trend ە ینی خەڵک ئیلا mod ی لێ بڵاوەکات و یاری پێکا live ی لەکات و لە تیکتۆک لە یوتوب لە هەموو شوێنێک Resident Evil ی چوار نەمردووە یەک یەک سعاتیش یەک سعادە و یاریە نەمردووە لە مێژووە هیوادارم کە ئەو remake ەشی بۆ شێوازە بێت زۆر زۆر چاوەڕوانیم وە بەتەماشون بە ژێنووس دایبنێن بەڵام بە ژێنووس داینانین یەکێکە لەو یاریانەی زۆرترین کاتی پێ بەخشم ئینشاءاللە. ئینشاءاللە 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 وەکو Resident Evil هەشتەکەش دەبی هەمومان بیکەین بە live بۆ شتانە بە part بی هەمومان باسی بکەین جیهانی game زۆر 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 گەرم کاتەوە هاوڕێیەکی زۆر خۆش هاوڕیان لە comment دەنووسن بڕۆ سەر channel ی IGN channel ی هاوڕیان ئێستا trailer ەکە بڵاو نەکرێتەوە ئەویش Stalker دووە دەرە 23 ساعت کە بڵاو دەکرێتەوە واتە 29 مانگ Stalker دوو gameplay پێم وابی ئاشا دەکرێتن بەڵام جارێ نییە بەداخەوە 22 ساعتی مایە گە نامەش حەز دەکەین پێک ئێستا هیوادارم release date ەکەشی ئەوە بکات، ئینشاءاللە جێگیر ئینشاءاللە بکە. ڕۆژێکم لەسەر Game Pass ی Unreal Engine 5 هەر نەخێر هێشتا مایە 22 ساعتی مایە okay هاوڕێیانی خۆشەویستم پێم وابی ئەم مایمە ونیە ژمارە دووم دوو یاریم دانایە عینێک دووبارە ئەویش یاریەکانی Starfield م دانایە لەگەڵ Lies of P Starfield من پێچوانەی گۆ زۆر زۆر عاشقی Bethesda ی نیمە بەڕاستی حەزم زۆر لەو یاریانە نیە کە Bethesda دروستی کردیە بەڵام Starfield دەبی چۆن دەڵێی چۆن Sony God of War ی هەیە ئێستا حالیان Microsoft Starfield ی هەیە کەوا console ی پێ بفرۆشی لەو نیگایەوە زۆر چاوەڕوانی Starfield م کەوا کۆمپانیایەکی زەبەلاحی وەکو Microsoft وەکو Xbox هەلیان دایتە Bethesda ی یاریشانە بۆ دروست بکە وا بکە console ی فرۆش دەبێت چ یاریەک بی جا من زۆر حەز دەکەم لە ڕێگەی Starfield ەوە بێمە ناو جیهانی Bethesda و جۆرە یاریەکانی کە دروستی دەکەن ئینشاءاللە Fallout م زۆر حەز لێ بوو بەشی Fallout بزانم چی هان ئا Fallout New Vegas بوو کاتی خۆی لە سێکس 360 کردم بەدڵم بوو Fallout چارم زۆر بەدڵ نەبوو هەفتا ششم بەدڵ نەبوو بەڵام ئەوەیان هیوادارم هیوادارم یاریی یاریەک بی جیهانی game بەخۆیەوە خەریک بکە دووەم یاری کە زۆر چاوەڕوانی دەکەم ئەویش لەبەر خاتری Elden Ring ی هاتمە ناو جیهانەی ئەویش یاری Lies of P ە من عاشقی پینۆکیۆم چیرۆکی پینۆکیۆ پێم وایە کە لە باشترین چیرۆکەکان لە مێژوودا وترایتەوە دروست کرا بە فیلم زۆر خۆشە ئەو یاریەش جگە لەوەی گرافیکی زۆر جوان دیارە چیرۆکەشی خۆش دیارە لە ژانرەی souls-like و شتانەشە کە زۆر حەز دەکەم بیکە بەڕاستی زۆر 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 چاوەڕامە ئەو یاریە سپێ بڵاو بکرێتەوە سپێنین دەکەمە ئینجازە لە کار لە دەوام لە کۆلێژ هەموو شوێنێکی دەست بەو یاری دەکەم ئەوەندە چاوەڕوانیم بکەم هیوادارم یاریی زۆر نازدار و لە ئاست چاوەڕوانیەکانیشمان بی okay هاوڕێیان The moment you all all been waiting for ئۆی کاکە بینە ئۆی. سەر ژمارە یەک یاریەک بی یان دوو یاری بی ئاساییە top game ی خۆتان کە زۆر زۆر چاوەڕوانی دەکەن بۆ ساڵی داهاتوو ئەکیدیشم یەکەم ڕۆژ تاقی دەکەنەوە مامە حەمە دەست پێ بکە ئەو یاریە کە زۆر چاوەڕوانی دەکەی چییە؟ یاڵا جەماعەت ئێوەش top یەکی خۆتان لە بنووسن comment بزانم یاڵا چاوەڕوانی comment م چین لۆ ئەڵێن داپۆشن GTA 6 GTA 6 2023 نابێ وە زۆر تەکید بن زۆر بام trailer ەکەی لێرا بێ بام هەشکەش ئەڵێ ئارکی دوو ئارک ئارک ئە، لە top من من دوان ئەڵێم okay ئاسایی ئە، یەکێکیان top یەکمە یەکێکیان top ی هەموو یاریەکانەکە چاوەڕێیەکەم okay یعنی ئەوی- ئەویان زۆر لە top یەکیش زیاتر چاوەڕێکم top یەکی من یاری Assassin's Creed Mirage ە okay زیاد لە پێویست چاوەڕوانی ئەو یاریەم چکە ئەڵێ ئێمە یاریەکەمان خستۆتەوە سەر شێوە کۆنەکە ئەگەر ئەوەی کردبێ بە مەزبوطی بە شێوازێکی جوان بە quality ێکی جوان top یەکی هەموو یاریەکان مەبێ لە دوای God of War بێ هیچ ئەملا ئەو لایە ئەگەر ئەوە بکات بەس بە جوانی ئەوم بۆ بکات چاوەڕوانی ئەوم لە Ubisoft من بە پێچانی هەموو کەسێکشەوە. هەمیشاڵە یوبیسۆفت بە دڵی منی کردووە هیوادارم ئەم جارش بە دڵی من کا و Assassin's Creed Mirage ئەوە بێ کە من چاوەڕوانی ئەەکەم چونکە ئەگەر ئەوەش بێت کە ڕاستەوخۆ لە دوای ڤالهالایە ئەگەر ئەوە ڕووبات کە من لە مێشکی منایە ئەوە هەر مێشکی من داگیرەکە بە یەکجاری لە ڕووی چیرۆکیەوە چکە زنجیرەکانی Assassin's Creed هەموو بەشەکانی بردووە پێما بێ یەکێکە لە هەر سەرکەوتوترین یارەکان لە مێژووە کە کردبێتم بەڵام لە دوای ئەو کە زۆر زۆر چاوەڕوانیم لە سەرو هەموو یاریەکانەوە کە چاوەڕوانی ئەەکەم ئەویش یاری Black Myth Wukong ە کە دیار نییە تاوەکو ئێستەکەی بڵاوکرێتەوە بەڵام یەکێکە لە هەر یاریە نایابەکان کە ئەگەری هەیە لە Elden Ring یش دیا زیاتر دەنگانەوە دروستکات بەڕای من بەڕای من گارەگاری دروست کردووە چین و یابان و ئەوانە دە ئەبەزنە سەر ئەو یاریە شێتی ئەەکەن شێت ها بە تەواتی شێتی ئەەکەن و مەجای زۆرتیا یارەکە کراوەیە و لە ئێستاوە زیاتر لە چەندها کتێبم لەسەر بەس ئەو جیهان و ئەو میتۆلۆژیە خوێندۆتەوە بۆ ئەوی کە چیرۆکەکەی زیاتر تێکەڵی بم پێما بێ وەکو God of War ئاشقی و یاریە بم بەبێ هیچ ئەملا ئەولایەک ئەگەر بێت و ئەوە بێکە ئێستا بە چاوەی بینم چکە Forspoken یش زۆر زۆر ینی تەسەوری زیاتر بێکە بەس کە demo کەیم کردوتم برا ڕۆ ئەم یاریە زۆر لەوە خراپترەکە من بیرم من لەوەڵەوە زۆر بەدڵم بە بەڕاستی بەس یاریکردنەکەی ناخۆشە ئەگینا جیهانەکە و خێرایی لە جوڵەکانە و هەنێک شتیتیا زۆر باشە بەس یاریکردنەکەی بەڕاستی خۆش نییە هیچ خۆش نەبوو بەرای منەوە Forspoken هەڵم بەس Black Myth Wukong و Assassin's Creed Mirage ژمارە okay مامە حەمە دوو یاری هەڵبژارە بە ژمارە یەک Assassin و لەویش بەرزتر لاوی Black Myth Wukong ە okay مامە ئاکام دێمە لای تۆ ئەو یاریە یان ئەو دوو یاریەی هەرچەندەکە کە زۆر زۆر چاڕوانی دەکەی حەز دەکەی ئێستا لە دەست تاقیکەیەوە چین وەڵا بەس Stalker بەس Stalker م بەنێ هیچمان نایە هیوادارم دەرچێت سبەی شەو دڵت خۆش دەبێ ئەکید بە سبەی شەو سەعات نۆ trailer ە بڵاوکرێتەوانێ ئەوە دڵخۆشیەکی یامێ چونکە ئیحتیمال بوو ئەم ساڵیش نەیە بەس ئەم trailer ە بۆ خۆشی بڵاو ناکرێتەوانێ بۆیە ئەمە تقریبن تۆزێ دڵنیاین کە 2023 بەڵام ئەوکو بینرا بینین بەداخەوانە جەماعەتی PlayStation خۆمان خۆش یادە سەر Xbox و کەمپیوتەر لەسەر Game Pass یش بەردەسە بێت لە ڕۆژی یەکەما و ئەوەستەشی Unreal Engine ی پێنج yes ئەوەستەشی نازدارە بە خۆڕایی لە خۆمان تاقی دەکەینەوە Unreal Engine ی پێنج بژی Game Pass ەکەی هەیە لەگەڵ Stalker ئیتر بۆ خۆتان پێم خۆشە پێم خۆشەکە ئیتر بێنە ناو دنیایەکی کاولەوانێ وردە وردە بنە ناو جیهانی apocalypse و Stalker چونکە وەخت بەشە کۆنەکانی کۆن بوون تاکیدم لە سایان نە و پێنجی چات نیان کردووە بۆیە ئەم بەشە تازەیە کە بەم quality ە جوانەوە یەتوانێت پێم خۆشەکە ئەم جیهانە ئەناسێنرێت. چاوەڕێی live ەکانتی. چاوەڕێ live ەکان تابان تابان بۆمان شیکەرەوە یاریەکە ئەکرێ. ئەوەم لە بیر چوو Hellblade ی دووم لە بیر چوو بە زدی ئەویش هەر لە top یەک. باوەڕ ناکەم ترسم لێ هەیە ترسم لێ ئەو کاتەش بۆیە کە لیستەکەم داناویتیانەوە بەڵام Hellblade ی دوو زۆر تایبەتە God of War on Xbox. okay بێمە لای مامەزانە مامەزانە تۆ هەڵی بژێرە یاریەکە دوو یاریە زی زۆن gamer ی کۆن کلاسیک بزانین چاوەڕێی چ دەکا لە 2023. تەبان من ناڵم یەک یاریم داناوە لەبەر کات خۆم 2023 ئەکیید یعنی ئینشاڵەکە خواتە ممدا سەر و سی گەمە حەزم لێ بیکەم ینی بێ لە وردە گەمە دای من وردە گەمەش دەکەم gamer ی ئەسلی بەڵام Resident Evil چار remake تەبان بێگومان کە بە جدی ئەو شتێک کە من لە چارە کۆنەکەی حەزم لێ بوو بیکردبا Capcom لەوەی کردیتی کە دیتم بەس ئەوەندە کە dark tone ێکی زیاتری هەبی کە من لە چارەوە عاشقی Resident Evil نەبوو من لە کلاسیکەوە عاشق Resident Evil بووم لە PlayStation یەکەوە کە dark tone ی هەبوو کە survival horror بوو بەڵام لە چارەوە هەندێک لایدا دوای لە حەفت گەڕاوە survival horror action چار ئەو بەشێنە بەخوا یەکتر دەکوژن پشیدان جەماعەت بمبورن ئەوە هەڵناکەن تێکۆ تازم هێناوە یەکیان هەڵناکەن زۆری لێ دەدا ئەوەکە ئەوە Resident Evil لەوێ ڤایرۆسەکە دەرچوو ڤایرۆسەکە بڵاو بوو okay مامەزانە یاری Resident Evil 4 بوو مامە حەمە یاریەکانی Black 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 Myth و Black Myth و Wukong و Assassin Hellblade بوو مامە ئاکامیش یاری Stalker دوو بوو هاوڕیانی خۆشەویستە من لە ژمارە یەک سێ یاری دانەیە جارێ با دویان بڵێم یەکەم یاری کە چاڕوانی دەکەم ها بێگومان Hogwarts Legacy یە. Hogwarts Legacy من عاشقی هاری پۆتەرم و حەز دەکەم بەڕاستی هاگۆرسی ئێستا ئێستا حالیان تاقیکەمەوە هاگۆرتس پێم وایە ئەو یاریە دەبیکەوە surprise مان دەکە لە باشیەکەی چونکە ئەو gameplay انەی تا ئێستا پیشانیان دایە ئەو سێ سعاتەچیان لە یاریەکەی ئاشا کردی تاوەکو ئێستا زۆر جوان دیارە بە دڵی منیشە بەڕاستی هیواداریشم لەو ئاستەی بمینێتەوە دووەم یاری کە هەر لە پلەیەکە کە زۆر زۆر چاوەڕوانی دەکەم مامەزانە بیرم کرد ئی تۆش بڵێمەوە تۆش ڕقم یەک چ بوو ڕقم یەک هەر Resident Evil بوو هەر Resident Evil بوو okay یاریی دیکە کە من زۆر چاوەڕوانی دەکەم یاری Spider-Man دووە ئەو یاریەکەوە ئێستا حەزم لێ بیکەم لەبەرەوەی بەش یەکەم یاری Spider-Man ئەگەر نەتان کردی و پلی چوارتان هەیە یان پلی پێنجتان هەیە یان PC تان هەیە تکا دەکەم تکا دەکەم کاتی پێ بدەن بە جدی نازدارە بە جدی تامی هەیە یعنی Insomniac پێم وایە باشترین چیرۆکی Spider-Man ی جێڕێتەوە مەحاڵە چێژ لەو یاریە وەرنەگری ئەگەر تو gamer بی مەحاڵە باشترین superhero یە لەوەکو یاری تاوەکو ئێستا دروست کراوی مەحاڵە Spider-Man یەک زۆر زۆر نازدارە ژمارەکەی دیکە کە لێگەڕێت ئەویت کە ناڵێم لە بەرەوەی کاتەکە کەمە ناشمێ زۆر زۆر قەرباڕی کەم کاتە کەواتە ژمارە یەکی من کە زۆر چاوەڕوانی دەکەم Spider-Man و Hogwarts Legacy بوو okay هاوڕێن ئێستا لیستەکە دەڵێینەوە بۆ کەسانی کە حەز دەکەن لیستەکە بەکام لی بزانن جەماعەت ببورن من دەی بەجێتان بێلم بڕۆ ساعت خۆ دەکەم مامەزانە داوای لێبوردن دەکەم بەجێتان دێلم ئیشاڵە جەماعەت خواتان لەگەڵ زۆر زۆر داوای لێبوردن دەکەم بەڕاستی ئەوانە ناکەن لەو دەمەی وەزعێکشم هاتە بەردەم خۆشەویستن هەمووتان زۆر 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 خۆش بوو سپاس لەگەڵمان بووی بەڕاستی تەقینەوەی لەولایە کاکە خۆشەویستن وەزعەکەم لێ مەگرن بەڕاستی هەمومان لەو گۆڕەیە وەزعەکەم ئارە بە خاتری خۆشەویستان هاتم بینەران و برا ئەزیزەکانم هاتم خۆشەویستی ئەگەر نازەکەم نەبوو زۆریش داوای لێبوردن دەکەم interruption م زۆر کرد یعنی هاتن و هینان و بردنم زۆر کرد بەڵام بە دڵم نەدەهات و حەزم دەکرد لەگەڵتان خۆشەویستن ئینشاءاللە لەگەڵ ستری کوژرا فرەیکەوە چاوانی مامەزانە زۆر سپاس لەگەڵمان بووی کاتێکی خۆش کاتێکی خۆش لەگەڵ بێ کاتێکی خۆش یەکێک لە comment نووسیتی بۆ باسی Wolverine ناکەن Wolverine باوەڕ ناکەم 2023 بێ مەحاڵە 2023 بێ دەستە 2024 okay لیستەکە دەبێت دەرێنەوە دووبارە دووبارە من ئەو یاریانەی کە زۆر چاوەڕوانیان دەکەم بە عشوایی دەیڵێم یعنی چەندین یاری کەشی لەگەڵ باس دەکەم Planet of Lana Crime Boss Rocky Steam Dead Island 2 Dead Space Remake Assassin's Creed Mirage Alan Wake 2 Star Wars Jedi Survivor و Street Fighter 6 و Tekken 8 Resident Evil 4 Remake و Suicide Squad Kill the Justice League Starfield Lies of P Spider-Man 2 Hogwarts Legacy Forspoken Atomic Heart The Day Before ئەوە ئەو یاریانە بەشەکی دیکەشە بەڵام ئەو یاریانەی کە زۆر چاوەڕوانیان دەکەم مامە حەمە تۆش لیستەکەی خۆت بڵێوە. Forspoken، Atomic Heart، Alan Wake 2، Dead Space، Marvel Spider-Man ی دوو، Star Wars Jedi Survivor، Hogwarts Legacy، Starfield، Resident Evil ی چواری Remake، Assassin's Creed Mirage، Black Myth Wukong، ئەگەر زیادکراوێک بکەم Call of Duty Warzone ی Mobile، Avowed و Fable و جەماعەت. Call of Duty Mobile زۆ زۆ چاوەڕوانیم حەستەکەم PUBG نوێیە بۆ کوردستان. okay مامە ئاکام تۆش لیستەکەی خۆتمان پێ بڵێرەوە. Age of Mythology Retold ئینجا Dead Space ئینجا Cyberpunk Phantom Liberty ئینجا Space Marine ی دوو Company of Heroes سێ Resident Evil چوار Atomic Heart The Day Before Starfield و Stalker ی دوو. okay هاوڕێیانکی زۆر خۆشەویست داوا دەکەن سەیری trailer ی دێوەزمە بکەین نازانم هاوڕێیان ئێوە دەتوانن لەگەڵ خۆشتان play کەن هەموومان پێکەوە play دەکەین reaction ێکی بۆ دەکەین با باسی ئەو یاریە کوردیەش بکەین کەوا لە بەرەمێنانە هاوڕانی خۆشەویستم یاریی کوردی نوێ لە لە بەرەمێنانە پێم وابی لە ماوەیەکی نزیک بڵاو دەکرێتەوە و ئاگادارتان دەکەمەوە لە کاتی بڵاوبوونەوەی ئەو شتانە ئەکیدیشین YouTuber ان یاریەکەش دەکەن ئینشاءاللە بەڵام با بێکەوە سەیرێکی ئەو trailer ە بکەین ئاوران کە داتان نا ئاگادارم بکەنەوە پێکەوە play دەکەین نووسرایە دێوەزمە بە لاتینی channel ی کورد فلەیم بڵاوی کردەوە 2.7 K کورد کۆڵ فلەیم بزبت okay announcement trailer ەکە بینەوە سەرەتا بێکەوە play دەکەین ئامادە بوون پێم بڵێ تا سێ بژمێرەوە دەست پێکەن ئاماکەم ئامادەی یاڵا سێ دوو یەک play. هاوڕێیان یاریی کوردیە بە ناوی دێوەزمە. بیرکەرەوانێ ئەو ڕۆژەی کۆچی دوایی ئەکەیت کۆچێک بۆ ئەو دونیا بەڵام کۆچەکەت ئاسایی نابێت. ماوەیەک لەمەوپێش یەکێک لە هاوکارەکانم کۆچی دوایی کرد. بەڵام کۆچکردنێکی ئاسایی نا. خوێن، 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 خوێن. ماوەی سی ڕۆژە گیرم خواردووە و هیچم نییە جگە لە خۆم و تارماییەک. تێوەگلاوی دواگەڕانی gameplay. تارماییم. نزیکم لێی بەڵام ئەو نزیکترە. یەک یەک demo سێ سێ okay یاری دێوەزمە هاوڕێیانەوە بینیتان ئێستا زا چش دیارە یاریش سایک بە سایکۆلۆژی ترسناکی کامری کەسی یەکەم دەچی بەو یاران دەچی کە کورتن لە بۆ PC دروست دەکرێن یاریشتان زاشە ئینشاءاللە لەگەڵ جەماعەت کاتێک کە بڵاو کرایەوە demo یەکتانە بۆ تاقی دەکەین یاخود یاریەکە ئەگەر توانیان بەدەستمان کەوی یاریەکەتانە بۆ تاقی دەکەینەوە دەستخۆشی لەو کەسان دروست دەکەین کە دروستیان کردیە هیوادارین بتوانین قسەیان لەگەڵ بکەین و و باسی یاریەکەشمان لە بۆ بکەن okay هاوڕێیانی خۆشەویستم پێم وایە هاتینە کۆتایی live stream ەکەمان مامەزانە زوو بەجێ هێشتین بەڵام باسی سەرجەم یاریەکانی خۆی کرد من دەمەوێت زۆر سپاسی YouTuber ە خۆشەویستانە بکەم ئەو شۆ کاتیان بە ئێمە بەخشی لەگەڵ ئێوە بێکەوە live stream ێکی خۆشمان ئەنجامدا مامە حەمە دوا قسەت لەسەر live stream ەکە و 2022 یاریەکان کە دێ و ئەو شتانە بەگشتی دوا قسەت چییە؟ لە 2022 یاریم زۆر زۆر تاقی کردەوە بەڵام زۆر زۆری ژیاری دواخرا بۆ 2023 کەواتە 2023 یاری زۆر زیاتریشمانە بێ لەو title انەی کە ئێمە حەزمان لێتی لە نزیکی تا سی یاری تا چ یاریش لەوانەیە تاقیکەمەوە لەسەری ئەوانەی کە دیارن جگە لە بچووکەکان کە لەم لاو لە یاریان پێکەی هیوادارم 2023 ساڵێکی خۆش بێ بۆ gamer ان 2022 زۆر تایبەت بوو بۆ من لەبەری God of War ی تیا بوو یاری باشی تیا بوو بەڵام زۆر زۆریش دواخرانە وە بەشێک لەو 2023 لە 2022 بە بارحاڵ هیوادارم کە هەمووتان یاری جیاوازتریش تاقیکەنەوە یاری زیاتریش بکەن Game Pass و Plus هاوکارێکی زۆر باشە لەم دقای لەگەڵ Epic Games کە بەردەوام یاری جیاواز جیاواز تاقی بکەن و یاری زیاتر بکەن ئینشاءاللە زۆربەی یاریەکانیش تاقیەکەینەوە بەیەکەوە هەر لە خۆشییا بن جەماعەتی یاریەکان یاری چاک بەڕێوەیە ئینشاءاللە ئینشاءاللە ماماکەم دوا قسە و من دەست خۆشیتان لێ یەکەم عەزێتان کێشا تخوا ئاگاتان لە خۆتان بێ هیوادارم ئەو یاریانی باسمان کرد هەمووی تاقیکەنەوانێ تۆزێ وەرنە سەر یاری ستراتیجیەکان یاریە جیاوازەکان بکەن ئەگەر تازادونە ناو دنیا هەوڵ بن ئینگلیزیەکەتان باشترکەن وەرنە ناو یاری RPG ئەوانێ بۆ متعەیەکی تەواوەتی لە یاری بینن چکە ئێستا یاری هەیە وەکو فلیما سەیری فلیمەکەی باشترەکە یاری هەیە مۆسیقاکەی زۆر خۆشە یاری هەیە هەموو شتێکی باشکەوتە یاری یعنی gameplay movie مۆسیقا هەمووی بێکەوە تێکەڵاویکەی هیوادار هەمووشتان Warhammer ی سێ بکەن بۆ جەماعەتی دێوەزمەش من یەک شتان پێڵم ئەڵم ستانداردی خۆتان بەرز کەنەوانێ بە دەستخۆشی تێمەکەون دەستخۆشیکردن ئاسانە بەڵام ئاگاتان لە ڕخنەکان بێت و ستانداردی خۆتان بە کاملی بەرز کەنەوانێ ئینشاءاللە پێشما بێ ئەو trailer ی سێرتان کرد مامە ژیر ئەوە کۆن بوو نوێتریشی هەیە نوێتریشی هەیە ئینشاءاللە باسی دەکەین هاوڕێیان ئینشاءاللە باسی دەکەین لە کەناڵەکانی خۆمان ئینشاءاللە زیاتر باسی دەکەین خەمیەوەتان نەبێ وادێکمان بە ئێوە دابوو وتمان دە دلار دەکەینە دیاری لە کۆتایی live ەکە پرسیارێکی کورت دەکەین پرسیار نییە بەڕاستی بەس دەمەوێ دەستخۆشتان لێ بکەم ناکەمە پرسیارەوەبی زۆرترین خەڵک بتوانین بەشداری بکە سوپاس لەوە بینەر بینەر بینەری ئەو live stream ە بوون داوای لێبوردن دەکەین 2020 لەوانەیە وەکو پێویست نەبووبین YouTuber ەکانی کوردستان لەبەرەوەی یاریەکان تۆزێک کەمتر بوون و بە گشتی لەوانەیە وەزعەکە لەبار نەبووبی لە بۆ هەرمومان باش نەبوو بەڕاستی ئیشاڵە 23 تعویز دەکەینەوە بۆ کەسانی حەز دەکەن بەشداری بکەن لە بردنەوەی دۆلارەکە هەر کەسە و ژمارەی FastPay خۆی لە comment دابنێ ژمارەیەک بە عشوایی هەڵدەبژێرم و دە دۆلارەکەی پێشکەش دەکەین لە FastPay لە بۆی دەنێرم ئینشاءاللە بتوانین لە بۆ خۆی سوودی لێوەربگری لەسەری ساڵ یاریەک یاخۆ Game Pass شتێکی پێ بکڕێ ژمارەی FastPay خۆتان لە comment دابنێن عشوایی دانێک هەڵدەبژێرم و. و دە دلارەکەی پێشکەش دەکەم. هاوڕانی خۆشەویستم مامە حەمە مامە زانا دووبارە زۆر سپاس دەگەڵم بوون هیوادارم ساڵی داهاتوو ساڵێکی باشتر بی. مامە ژیر وەڵا یەک کێشە هەیە بۆ ئەو دە دۆلارە دەست خۆش عەفو ڕقەمە بزانام زۆر دەرناکەوێت لە کۆمێنت لای من دەردەکەوێت لای من دەردەکەوێت کێشە نییە لای من بەس زانین چی بکە ئەگەرشت ئەوەش نەبێت توانین لە comment یان دوای live ەکەی سەر لە comment دانێک هەڵبژێری بە story دایبنێ بار حاڵ بەدلی خۆت ئەو من نازانم okay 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 مامە حەمام active زیاتر دەبین ان شاء الله 2023 زۆر زیاتر ماماکامی ان شاء الله هەوڵ دەدا زیاتر لەگەڵ مامی لە 2023 build ی جوان شتی جوان شتی سەرنجاکێشترمان لە بۆ بکاتن چاوتان ماز دەکەم هاوڕێیان ئەمن دانەیەکم کۆپی کرد ئێستا حالیان و لە بۆی دەنێرم ئەگەر بەدەستی گەیشت کا دەکەم بەس بنووسی بەدەستم گەیشت تاوەکو بزانم کە ڕۆیشتیە هاوڕیان ئێوە ئەگەر بابەتێکی دیکە کورتەیەکی دیکەتان هەبوو لەسەر 2023 channel ەکەی خۆتان تا ئەوەی دەنێرم سوپاستان دەکەم. کاگاکام بەتەمای چی یاریەکمان بە hard بۆ بکەی؟ بە hard very hard very hard نا خۆی عادەتەن خۆش یەکێک لەگەڵا بی وەرە با بێکەوانە یاریە بکەین بە very hard جارێ من جارێ تۆ یاری co-op بکەین co-op co-op مان کەمە لە کەناڵەکان هەوڵی نیشەڵا ئەوەش بکەین وەرە بە بۆسی گۆ دووبارە save ەکەیم لاما وەرە یەم یەم ڕۆژە یەم save ەکە نانێردێ نابوو بۆم بنێرە. کاکە هەژمارێک بە ناوی حەمە ئێس محەممەد پیرۆزە بۆ خاوەنی 15هزار یاخود دە دۆلاری فاسپەی لە بۆ خۆی دەتوانی لە فاسپەی شتی پێ بکڕێ یاخود هەر شتێکی حەز دەیە پێ بکڕێ زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس لەگەڵمان بوون تا live stream ێکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خوداتان لەگەڵ.